ئەگەر کچەی پرتەقاڵ کەمێک لە من بچێت، ئەوا درەنگ یا زوو ڕێک لەم ناوەیا دەرەکەوێت کە من تێیا دانیشتووم. ئێمە لەوەوبەر لە قاوەخانەیەکی ئۆسلۆدا یەکترمان بینی. دواتریش لە کڵێسەیەکدا چاومان بەیەک کەوتەوە. کەواتە ئەگەر من و کچەی پرتەقاڵ لایەنێکی بەهێزمان هەبێت، ئەوا بێت ئەوە بێ کە بە ڕێکەوت یەکتر ببینین. بڕیارم ما لە شوێنی خۆما بمێنمەوە. کاتژمێر سێی پاشنیوەڕۆ بوو. لەبەرئەوەم توانی بەلایەنی کەمەوە هەشت سەعاتێک بمێنمەوە. من ئەو ماوەیەم بەلاوە زۆر نەبوو. بەر لەوەی لە ئۆسلۆوە سەفەر بکەم، ژوورێکم لە ئوتێلێکی بچکۆلەی ئەو ناوەدا گرتبوو. لە ئوتێلەکە پێیان ڕاگەیانم کە ئەبێت پێش کاتژمێری دوانزەی شەو لە ئوتێلەکەیا بم. چونکە لەوە بەدواوە دەرگاکەی داخەن. تەنانەت ئوتێلەکانی ئیسپانیاش ئەو جۆرە یاسایانەیان هەیە و ناچارین پەیڕەویان بکەین. لە دڵی خۆما وتم ئەگەر کچەی پرتەقاڵ هەتا کاتژمێر دەی بوێت بۆ دوانزە دەرنەکەوێت، ئەوا بۆ سبەینێ هەر لە هەمان گۆڕەپاندا بە درێژایی ڕۆژەکە چاوەڕوانی ئەکەم. بۆ بەیانی ئەتوانم هەر لەگەڵ خۆرهەڵاتنا هەتا ئەو کاتی خۆراوا بێت چاوەڕوانی بکەم. هەر چاوەڕوانم کرد و هەر چاوەڕوانم کرد. دانیشتبووم تەماشای ئەو خەڵکانەمە کرد کە هاتنە ناو گۆڕەپانی ئەڵیانزاوە و ڕۆیشتنە دەرەوە. سەیری خەڵکی شارەکە و گەشتیارانمە کرد. جیهانم وەک شوێنێکی جوانە بینی. دیسانەوە لەوێشدا لە ڕاددە بەدەر دڵم خۆش بوو شاگەشکە بووم. دڵم بە هەموو شتێکی چواردەورەکەمە کرایەوە. ئاخۆ ئێمە کێ بین لێرەیا ژین؟ هەموو تاکە مرۆڤێکی ئەو گۆڕەپانە وەک سندووقێکی پڕ گەوهەری زیندووە هاتە بەرچاوم کە لێوانلێو بوو لە ئەندێشە و یادەوەری، پڕ بوو لە خەون و تاسە. من خۆم هەستم ئەکرد لە سەر ئەم زەوییە لە ناو دڵی ژیانی خۆمدام. بێگومان بە لای هەموو خەڵکانی تری گۆڕەپانەکەشەوە هەر هەمان شت بوو. هەر بۆ نموونە بۆیەکە. ئەو کوڕە ئیشەکەی ئەوە بوو کە خواردن و خواردنەوە بۆ ئەو کەسانە بهێنێت کە ڕوو لە قاوەخانەکە ئەکەن. لەگەڵ داواکردنی قاوەی چوارەما هەستم کرد خەریکە لێم بێزارە بێ. چونکە ماوەیەکی دوور و درێژ بوو مێزەکەم گرتبوو. سێ چوار سەعاتێکە بوو لەوێدا دانیشتبووم. بەهەرحاڵ هەر کە پاش نیو سەعاتێک ئەو قاوەیشم خواردەوە خێرا هاتە بەردەمم و بە ئەدەبەوە وتی، ئەتانەوێت پارەی قاوەکانتان بدەن؟ بەڵام من نەمەتوانی ئەوێ بەجێ بێڵم چونکە چاوەڕوانی کچەی پرتەقاڵ بووم لەبەرەوە پێم جوان بوو داوای قاپێک تاپاس و کۆلایەک بکەم خۆم بە خۆم وت هەتا کچەی پرتەقاڵ نەیەت بیرە و شەراب داوا ناکەم وام دانابوو پێکەوە شامپانیا بخۆینەوە بەڵام کچەی پرتەقاڵ هەر دەرنەکەوت کاتژمێر بوو بە حەوت و ئیدی هەستم کرد دەبێت پارەی مێزەکەم بدەم. لە پڕێکا بۆم دەرکەوت کە چەند کەسێکی ساویلکەم. ئەو نامەیەی کە ئەو لە ئیشبیلیاوە ناردبووی چەند ڕۆژێک لەوەوبەر لە ڕێگەی سنووقی پۆستەی هۆمڵەفایەوە گەیشتە دەستم. ئێ خۆر هیچ نەبێت ئەوەندە ڕۆژیشی پێ چووە تا گەیشتۆتە ئەوێ. دیسانەوە لەوە چوو کە کچەی پرتەقاڵ هەر وەک پێشوو کەسێکی دوورە دەست بێت. بێگومان خەریکی شتێکی ترە و تاقەتی یاری مشک و پشیلەی نییە لەگەڵما. ڕەنگە لە شاری سالامانسا یان لە مەدریدا زمانی ئیسپانی بخوێنێت. پارەی مێزەکەم ما و خۆم ئامادە کرد بۆ ڕۆیشتن. شێوەی کورتبینی هەڵسەنگاندنەکەم نائومێدی کردم. قوڕگم پڕ بوو، بڕیارم ما بۆ ڕۆژی دواتر بەرەو نەرویج بکەومەوە ڕێ. تۆ هەرگیز ڕۆژێک لە ڕۆژان هەستێ بەوە کردووە کە شتێکی بێهودەت کردبێ؟ ڕەنگە لە ڕۆژێکی تووش و بەفردا لە ماڵەوە هاتبیتە دەرەوە و بەرەو شار کەوتبیتە ڕێ بۆ کڕینی شتێک کە زۆر پێویستی پێ بووە. بەڵام ئەو کاتەی کە ئەگەیتە لای دووکانەکە ئەبینیت دوو دەقە لەوە پێش داخراوە، ئەو حاڵەتانە زۆر ناخۆشە. زیاتریش خەفەت بە بێعەقڵی خۆمان ئەخۆین. بەو شێوەیە تا ڕادەیەک هەستم بە شەرمە کرد کە سەفەرێکی ئاوها بێهودەم کردبوو. چ سەفەرێکیش! خۆ من هەر هێندەی سواری ترامەکە نەبووم کە بچمە ناو شار، بەڵکو تا ئیشبیلیاش ڕۆشتبووم و جگە لە پۆستکارتێکیش هیچ شتێکی ترم بە دەستەوە نەبوو. کەسم ناناسی و پاش ماوەیەکیش ئەبوایە بڕۆشتمایەتە ئوتێلێکی قۆڕەوە بخەوم. زمانی ئیسپانیشم نازانی. حەزمە کرد بە هەموو هێزم یەک زلەی قایم لە خۆم بەم. هەرچەند ئەو کاتە لەبەر بێئەقڵی خۆم. هێندەی تر شەرمم ئەکرد. بەڵام پەیمانم بە خۆم ما کە بە شێوەیەکی تر سزای خۆم بدەم. چەندەها شێوەی سزادانی خۆم لەبەر دەستا بوو. هەر بۆ نموونە ئەمتوانی دەست لە کچەی پرتەقاڵ هەڵگرم و چیتر بە هیچ شێوەیەک بیری لێ نەکەمەوە. چیشە بوو با ببوایە. بەڵام جۆرج کەمێک دواتر دەرکەوت. کاتژمێر حەوت و نیو لە پڕێکا هاتە ناو گۆڕەپانی ئەڵیانزاوە. چوار سەعات و نیو بوو لە ژێر سێبەری دار پرتەقاڵێکا دانیشتبووم و ئەوجا کچەی پرتەقاڵ بە لارولەنجە هاتە ناو گۆڕەپانی پرتەقاڵەوە. بێگومان قەمسەڵە کڵاودارەکەی لەبەرا نەبوو، چونکە ئاوهەوای ئەندەلوس هەمیشە خۆشە. ماکسییەکی هاوینەی ئەفسووناوی لەبەرا بوو. ڕەنگە سوورەکەی هەر وەک ڕەنگی ئەو گوڵە سوورە درەوشایەوە کە لە دوورەوەم دی بە دیوارە بەرزەکەی پشتەوەیا هەڵزنابوو. لە دڵی خۆما وتم لەوانەیە ماکسییەکەی لە گوڵە تۆرنە قەرز کردبێت یان ڕەنگە لە پەرییەکی دزی بێ، کێ ئەزانێت. ئەو منی نەبینی. تاریکی ئێوارە باڵی بەسەر گۆڕەپانەکەیا کێشابوو. زۆر زۆر گەرمیش بوو بەڵام لەگەڵ ئەوەدا من هەڵەلەرزیم ئارەقێکی سارد بە پشتما هاتە خوار ئا بەو شێوەیە بوو جۆرج ئەمەوێت هەموو شتێکت بۆ بگێڕمەوە هێندەی نەبرد و زانیم پیاوێکی گەنجی لەگەڵایە بە مەزەنەم تەمەنی هەر 25 ساڵێکە بوو. پیاوێکی باڵابەرز بوو، ڕیشێکی چڕی کاڵی هێشتبۆوە. بە بڕوای من هەر لە پیاوێک ئەچوو کە شەیدای سەفەری جەمسەرەکانی زەوی بێت. بەڵام ئەو شتەی لە هەموو شتێکی تر زیاترێک پەستی کردم ئەوە بوو کە تا ڕادەیەک وەک کەسێکی بەسۆز ئەهاتە بەرچاوم. کەواتە دۆڕاندم، بەڵام خەتاکە خەتای خۆم بوو، چونکە پەیڕەوی یاساکانم نەکرد. من پەیمانێکی گرنگ و ڕەسمیم شکان. چووبوومە ناو شتێکەوە کە هی من نەبوو. ڕۆیشتبوومە ناو حەکایەتێکەوە کە یاساکانی لەگەڵ منا ناهاتەوە. ئەو کاتی خۆی پێی وتم، ئەبێت بۆ ماوەی شەش مانگ چاوەڕوانیم بکەیت، ئەگەر ئەتوانی هێندە دان بە خۆتا بگری ئەوا ئەتوانین یەکتری ببینینەوە. بەر لەوەی کوڕی پاشا بێت و ساندرێلا ڕزگار کات لە دەستی باوەژنەکەی و زڕخوشکە بەدەکانی، ساندرێلا خەریکی پاککردنەوەی فڕنێک بوو خۆڵەمێشەکەی دەرهێنا. لەو کاتەیە کە چاویان پێم کەوت هەستمە کرد دەموچاوم لەو فڕنە ئەچێ. من وتم کە چاویان پێم کەوت نەک کە چاوی پێم کەوت. چونکە لە ڕاستیا یەکەم جار کچەی پرتەقاڵ نەیبینیم. پیاوە ڕیشنەکە یەکەم جار سەرنجی چووە سەرم. تۆ هیچ شتێک تێگەی جۆرج؟ من خۆم لە هیچ تێناگەیشتم. پیاوەکە قۆڵی کچەی پرتەقاڵی گرت و ئاماژەی بۆ من کرد. ئەنجا بە دەنگێکی ڕوون و بەرز وتی، یان ئۆلاو! هێندە بەرز وتی، هەموو گۆڕەپانەکە گوێیان لێ بوو. هەر بە شێوەی گوتنەکەیا یەکسەر زانیم کە دانیمارکییە. من قەت لەوە پێش ئەوم نەدیبوو. هەموو ئەو ڕووداوەی دواتر تەنها ساتێکی کەمی خایاند. بەڵام پێم خۆشە بێ گەر ئەو دیمەنە بهێنمەوە بەرچاوت. کچەی پرتەقاڵ لە ژێر دار پرتەقاڵەکەیان بینێت لە ناوەڕاستی گۆڕەپانەکەدا و لە لای نافوورە گەورەکەوە بۆ ماوەی یەک دوو چرکە لە شوێنی خۆیا چەقیوە و چاوم تێبڕێ. بەڵام هەر لە پاش یەکەمین چرکەوە بە شێوەیەک وشک بوو ئەڵێیت یەک دوو سەعاتێکە بەو شێوەیە وەستاوە و ناتوانێ بجوڵێتەوە. ئەوجا دواتر خۆی بەرەیات. گوڵە تۆرنا سەد ساڵە خەوتووە، بەڵام وا دیسانەوە خەبەری ئەبێتەوە و دێتەوە ناو ژیان، وەک ئەوەی نیو چرکەیەک بێت خەوتبێت. بەرەو ڕووم ڕائەکات و ڕێک هەر وەک پیاوە دانیمارکیەکە ئەڵێت. یان ئۆلاو. ئینجا نۆبەی پیاوە دانیمارکیەکەیە، جۆرج. هەروا بە بێهودەیی بەرەو ڕووم دێت و دەستێکی بەهێزم بۆ تەوقەکردن لێ هێنێتە پێشەوە و بە ئەدەبەوە ئەڵێ، خۆشە ئاوها بە ڕاستی بتبینم یان ئۆلاو. بەر لەو کاتە کچەی پرتەقاڵ لەسەر کورسییەکی سەر مێزەکە دانیشتبوو. ئیدی پیاوە دانیمارکیەکە دەستە گەورەکەی خاتە سەر شانی کچەی پرتەقاڵ و ئەڵێت، کەواتە من ئەبێ بڕۆم. هەر پاش ئەو قسەیە ڕێک بەرەو دواوە هەنگاوەنێت، خۆی کێشێتەوە دواوە. پشتمان تێکات و ڕێک ملی ئەو ڕێگای ناو گۆڕەپانەکە ئەگرێتە بەر کە لێوەی هات. ئیدی ونەبێت. ڕزگارمان بوو لێی، فریشتە باشەکان ئاگایان لێمە. بەرامبەرم دانیشتووە. هەردوو دەستی خستۆتە ناو دەستمەوە. زۆر بە گەرمی خەندەم بۆ ئەکات. کەمێک تووڕە دیارە، بەڵام بە گەرمی خەندەم بۆ ئەکات. دواتر وتی، نەتبردە سەر، نەتتوانی چاوەڕوانم بکەیت. ناچار بووم دان بە ڕاستیەکەدا بنێم وتم، نا، چونکە ئێستاکە دڵم قەهری لێ بارێ. تەماشایەکم کرد و بینیم هێشتا هەر خەندەی لەسەر لێو بوو. منیش هەوڵما خەندەیەکی بۆ بخەمە سەر لێوم، بەڵام نەمتوانی. ئەوجا وتم، کەواتە گرەوەکەم دۆڕاند. بیرێکی کردەوە دواتر وتی، بەڵام هەندێ جاری کەم لە ژیاندا ئەبێت هێندە فێر بین کە کەمێک تاسە بکەین. خۆ من نامەم بۆ نووسیت. من هەوڵم ما هێزت بدەمێ کە بتوانی کەمێکی تر تاسەم بکەیت. موچڕکەیەک بە شانما هات و دیسانەوە وتمەوە، کەواتە دۆڕاندم؟ خەندەیەکی گوماناوی خستە سەر لێوی وتی، بەلایەنی کەمەوە گوێڕایەڵ نەبوویت، بەڵام ڕەنگە هێشتا بتوانیت شتێکی ڕزگار بکەین. وتم چۆن؟ وتی، هێشتا هەر وەک پێشووە، کەوتۆتە سەرەوەی تۆ چەندە سەبرت هەیە. لەوێیا وتم لە هیچ شتێک تێناگەم. دەستی گوشیم و هەر زۆر بە ئاسانی بە چرپەیەک وتی، لە چی تێناگەیت یان ئۆلاو؟ منیش لە وەڵاما وتم، لە یاساکان، من لە یاساکان تێناگەم. لەوە بەدواوە ئیدی کەوتینە گفتوگۆیەکی دوور و درێژەوە. جۆرج، بە پێویستی نازانم هەموو ئەو وشانەت بۆ بگێڕمەوە کە لەو ئێوارەیە و لەو شەوەدا بە یەکمان وت. بەڕاست خۆ هەر هەمووشیم بیر ناکەوێتەوە. جگە لەوەش ئەزانم ئێستاکە کۆمەڵێ پرسیارێ لات دروست بووە و ئەتەوێت بە زووترین کات وەڵامەکانیت دەست کەوێت. من خۆم بەر لە هەموو شتێک ئەمویست بزانم کچەی پرتەقاڵ لە کوێوە ناوی من ئەزانێت، لە کوێوە ناونیشانی دایک و باوکمی ئەزانی، چونکە پەیوەندی هەبوو بەو پۆستکارتەوەی کە لە ئیشبیلیاوە ناردبووی. لە ڕاستیدا ئەوەش دواهەمین شت بوو کە ڕوویا. بە چاوێکی پڕ لە پرسیارەوە دانیشتبووم و تەماشام ئەکرد. پاش نەختێک بە نەرمییەوە وتی، یان ئۆلاو، تۆ بەڕاستی منێ بیر ناکەوێتەوە؟ لێی ورد بوومەوە. هەوڵم ما بە شێوەیەک تەماشای بکەم وەک ئەوەی یەکەم جارم بێت کە بیبینم. هەر تەماشای چاوە تۆخەکانیم نەکرد. بەوەشەوە نەوەستام کە دەموچاوە مەکراویەکەی بخوێنمەوە. بەڵکو چاوم خزانە سەر شانە ڕووتەکانی و ئەویش بەلایەوە ئاسایی بوو. ئەوجا سەیرێکی ماکسیە تەنکەکەیم کرد. بەڵام ئاسان نەبوو، جگە لەو چەند جارە کەمەی کە بەر لە جەژن یەکترمان بینی هیچ یادەوەریەکی تری ئەو بهێنمەوە یادم. ئاخر تەنانەت ئەگەر لەوە پێشیش بینیبێتم لەو کاتەدا مەحاڵ بوو بیرم بکەوێتەوە، چونکە لەوێدا جوانیە بێوێنەکەی نەیەهێشت بیر لە هیچ شتێکی تر بکەمەوە. لە دڵی خۆما وتم خودا ئەمەی خوڵقاندووە یان ڕەنگە پیگمالیۆن خوڵقاندبێتی کە لە ئەفسانەیەکی یۆنانیدا بە دڵی خۆی پەیکەری ئافرەتێک لە مەڕمەڕ داتاشێت و دواتر خواژنی خۆشەویستی بەزەی پێدا دێتەوە و پەیکەرەکەی بۆ کاتە ئافرەتێکی ڕاستەقینە. دواجار کە کچەی پرتەقاڵم بینی پاڵتۆیەکی ڕەشی زستانەی لەبەرا بوو. بەڵام لێرەدا جلەکانی هێندە تەنک بوون شەرممە کرد سەیری بکەم. تا ئەندازەیەک هەستمەکرد زۆر نزیک بوومەوە لێی، بەڵام لەگەڵ ئەوەشدا نەمتوانی بیناسمەوە. یان لەوانەیە ڕێک لەبەر ئەو هۆیە بووبێت کە نەمناسیەوە. دیسانەوە وتیەوە منت لە یاد نییە؟ زۆر حەزەکەم منت بیر بکەوێتەوە. داوای یارمەتیم لێکرد و وتم ئەتوانیت شتێکم بیر بخەیتەوە؟ لە وەڵامدا وتی هۆمڵەفای بێ عەقڵ. هۆمڵەفای. من لە هۆمڵەفایدا گەورە بووم. هەر لەوێشدا لەدایک بووم. بە درێژایی ژیانم لەوێدا ژیاوم. هەمووی شەش مانگێک بوو گواستبوومەوە بۆ ئادەمستوون. ئەوجا وتی، ئەی کلۆڤای! ئەویش هەر لەو نزیکانە بوو. ئەو کاتەی مناڵ بووم، زوو زوو لە پانتاییە گەورەکەی نێوان ڤیلاکانی کلۆڤایدا یاریمە کرد. گردێکی گەورەی لێ بوو، درەخت و دەوەنی لێ ڕوابوو. وابزانم جۆلانەیەک و کەمێک لمی لێ بوو کە یاریمان تیا کرد. چەند ساڵێک لەمەوبەر چەند کورسییەکیشیان لەوێدا دانا. دیسانەوە تەماشایەکی کچەی پرتەقاڵم کردەوە. موچڕکەیەک بە سەرتاپای لەشما هات. هەرە دوت لە دوای خەوێکی موگناتیسی قووڵ خەبەرم بۆتەوە. هەردوو دەستیم بە توندی گوشی. قوڕگم پڕ بوو لە گریان و بە دەنگی بەرز وتم، ڤێرۆنیکا! خەندەیەکی گەورەی خستە سەر لێوانی. بەڵام وابزانم ئەویش فرمێسکێک هاتە ناو چاویەوە و سڕی. دانیشتبووم و هەر تەماشای چاوانیم ئەکرد. لەوە بەدواوە چیتر چاوم نەئەتروکان. هیچ شتێک نەبوو ڕێگەم بگرێت. هەموو شەرم و شکۆیەکم وەلاوە نا. لە ناکاو دەموێرا لەبەردەمیا خۆم ڕووت بکەمەوە. لە پڕێکا ئەموێرا بەبێ هیچ خۆبەستنەوەیەک خۆم بدەمە دەستی کچەی پرتەقاڵ. هەستمە کرد سەرشانم بە یەکجارەکی سووک بووە. پێم وا نییە هیچ شێوە ئولفەتێکی تر هەبێت کە کێبڕکێ لەگەڵ نیگای دوو چاوە بکات کە بە قووڵی و سۆزەوە تەماشای یەکتری ئەکەن و نکۆڵی لەوە ئەکەن یەکتری جێبهێڵن. ماڵی ئەو کچە چاو قاوەییە لە ئێرسفای بوو. هەر لەو کاتەوەی کە پێمان گرت، یان وردترێک بڵێم لەو کاتەوەی کە فێری قسەکردن بووین، نزیکەی هەموو ڕۆژێک یەکترمانە دی و پێکەوە بووین. پۆلی یەکەمی سەرەتاییشمان هەر بەیەکەوە دەست پێ کرد. بەڵام دوابەدوای جەژنی لەدایکبوونی مەسیحی ئەو ساڵە، ڤێرنیکا و دایک و باوکی شارەکەیان بەجێهێشت و ماڵیان گواستەوە. ئەو کاتە تەمەنمان حەو ساڵان بوو. هەمووی دوانزە سیانزە ساڵێک لەمەوبەر بوو. بەڵام لەو کاتەوە یەکتریمان نەدیبۆوە. ئێمە هەمیشە لە نێوان گوڵ و پەرژین و درەختەکانی سەر گردەکەی کلیۆڤای پێکەوە یاریمان ئەکرد. هەر لەوێدا وەک دوو سمۆرە پێکەوەمان گوزەراندووە ژیاین. بەڵێ، بە ڕاستی وەک ژیانێکی تەواوی دوو سمۆرە ئەژیاین. بەڵام تەنانەت ئەگەر ماڵیشیان نەگواستایەتەوە، ئەوا ئەو سەردەمی مناڵییە بێگەردەم لەگەڵ ڤێرنۆیکادا هەر کۆتایی پێ هات. چونکە لە حەوشەی قوتابخانەدا زوو گلەییان لێکردم ویان وت تۆ زیاترێک پێت خۆشە لەگەڵ کچانا یاری بکەی. ئا ئێستاکە گۆرانییەکم بیرکەوتەوە کە لە ماڵەوە فێر بووبووین. ئێمە هەمیشە لە کاتی وازیکردنا ئەو گۆرانییەمان ئەوتەوە. هیچ کوڕە بچکۆلەیەک ئەیەوێت لەگەڵ کچە مناڵێکا یاری بکا؟ هەتا ئەو کاتەی ڕۆژەکە تەواو بێت بۆ خۆمان یاریەکەین لە وڵاتی خەونی خۆمانا گەماکەین. کەمێک دواتر وتی بەڵام تۆ نەتناسیمەوە. هەتا ئەو کاتەی ڕۆژەکە تەواو بێت بۆ خۆمان یاریەکەین لە وڵاتی خەونی خۆمانا گەماکەین. کەمێک دواتر وتی بەڵام تۆ نەتناسیمەوە. هەر بە دەنگیا زانیم کە هێشتا دڵی ڕەنجاوە و کەمێک تووڕەشە. لە پڕێکا هەستم کرد کچێکی حەو ساڵان قسەم لەگەڵا کات نەک کچێکی گەورەی 20 ساڵان. ناچار بووم سەر لە نوێ سەیرێکی بکەمەوە. هەتا بڵێیت ماکسیە سوورەکەی لە بەرچاوما جوان بوو هەستیە بزوانم هەر بە ماکسیەکەیا ئەمبینی لەشی چۆن هەناسایات چونکە ماکسیەکەی بەرزەبۆوە وەنیشتەوە بەرزەبۆوە وەنیشتەوە و هەر وەک شەپۆلی دەریایەک هاتە بەرچاوم کە خۆی کێشا بە قەراغ ئاوێکی ڕۆمانسی ئاسادا قەراغ ئاوەکە هەر بە ماکسیەکەیەوە چوو. سەرم هەڵبڕی و سەیرێکی ئاسمانم کرد. پەپوولەیەکی زەردم لە نێوان گەڵاکانی دارپرتەقاڵێکا بینی. ئەو ڕۆژە ئەوە یەکەمین پەپوولە نەبوو کە ببینم، بەڵکوو چەندەهام بینی. ئاماژەم بۆ پەپوولەکە کرد و وتم، چۆن بتوانم کرمۆڵەیەک بناسمەوە کە چەندەها ساڵە بووە بە پەپوولە؟ زۆر بە توندی وتی، یان ئۆڵاو. لەوە بەدواوە هیچی تر دەربارەی گۆڕانی ئەو لە سەردەمی مناڵییەوە بۆ کچێکی گەورە باس نەکرا. من هێشتام چەندەها پرسیاری بێوەڵامم لەلا مابۆوە. بینینی کچەی پرتەقاڵ خەریک بوو شێتیەکردم. بەلایەنی کەمەوە هەموو ژیانمی هەڵگێڕایەوە. ڕاستەوخۆ چوومە ناو بابەتەکەوە وتم، ئێمە لە ئۆسلۆ یەکترمان بینی. سێ کەڕەت چاومان بە یەکتری کەوت و لەو کاتەوە جگە لە تۆ تا ڕادەیەک بیرم لە هیچ شتێکی تر نەکردۆتەوە. بەڵام دواتر هەروا بە ئاسانی دیار نەمایت و ون بوویت. بەلامەوە ئاسانتر بوو پەپوولەیەک بە دەست بگرم وەک لەوەی تۆ بهێڵمەوە. بەڵام تێناگەم بۆچی وتت ئەبێ شەش مانگ تێپەڕێت و ئەوجا یەکتری ببینینەوە. بێگومان بەهۆی ئەوەوە بوو کە ناچار بوو سەفەرێکی ئیشبیلیا بکات. هەر هیچ نەبێت ئەوەندە تێگەیشتم. بەڵام بۆچی هێندەی بەلاوە گرنگ بوو کە شەش مانگ لە ئیسپانیادا بمێنێتەوە؟ لە دڵی خۆماوەم وت بڵێیت بەهۆی ئەو کوڕە دانیمارکیەوە بووبێ؟ گومانم نییە کە تۆ بتوانیت مەزەنەی وەڵامەکەی بکەی جۆرج. من ئەو کاتە نەمەتوانی. بەڵام تۆ بە چاوی خۆت بینیوتە ڤێرنیکا سەرقاڵی چییە؟ لەو کاتەوە کە دەستم بە نووسینی ئەم نامەیە کردووە، بەردەوام پرسیارێک لە مێشکما دێت و ئەچێت. خۆم بە خۆم ئەڵێم بڵێیت ئێستاکەش تابلۆ گەورەکەی کە دارپرتەقاڵەکانی تێدایە هەر لە ژووری دانیشتنەکەدا هەڵواسرابێت؟ ئەو خۆی زوو زوو ئەڵێت ئەو جۆرە تابلۆیانەم تێپەڕاندووە، مەبەستم لەم کاتەیە کە ئەم شتانەت بۆ ئەنووسم، بەڵام لەبەر خاتری تۆ هیوادارم نەدابێتی بە هیچ کەسێک و نە خستبێتیشیە ئەمبارەکەوە. ئەگەر ئێستاکە لەوێدا دایناوە ئەوا بە بڕوای من هەقە داوای ئەو تابلۆی لێ بکەی. لە وەڵاما وتی، لێرە قوتابخانەیەکی هونەری یان وردترێک بیڵێم لە قوتابخانەیەکی وێنەکێشان وەرگیراوم. ئەو خولە بە لای منەوە زۆر گرنگە، لەبەرئەوە سوورم لەسەر ئەوەی تەواوی بکەم. منیش سەرم سوڕما وتم، قوتابخانەی وێنەکێشان؟ ئەی بۆچی ئێوارەی جەژن هیچ شتێکت لەو بارەیەوە باس نەکرد؟ یەکسەر وەڵامی نەدامەوە. لەبەرئەوە بەردەوامیم بە قسەکانمدا وتم، بیرت دێ چۆن بەفرێگە باری؟ لەیادتە چۆن دەستم بە قژتا هێنا؟ بیرتە لە پڕێکا کە تەکسیەکە هات زەنگەکان زرنگەیان لێ بەرز بۆ ئیدی تۆ ڕۆیشتیت؟ لە وەڵاما وتی، هەموویم لە بیرە. هەر وەک فیلمێک دێتەوە پێش چاوم. وەک دیمەنی یەکەمی فیلمێکی زۆر زۆر ڕۆمانسی دێتەوە یادم. وەک ئەوەی ناڕەزایی دەرببڕم وتم، بەڵام بۆ ناچار بوویت ئاوا پڕ بیت لە ڕاز و نهێنی، من لەوە تێناگەم. دەموچاوی گۆڕا و بە جدییەوە سەیری کردم و وتی، وابزانم هەر لەو کاتەوەی کە لە ترامەکەدا بینیمیت سەرنجت ڕاکێشام و چاوێکم لەسەر دانایت، یان ئەتوانین بڵێین دیسانەوە سەرنجت ڕاکێشامەوە، بەڵام بە شێوەیەکی جیاوازتر لە کەڕەتەکانی پێشوو. دواتریش چەند جارێک یەکترمان بینیەوە. بەڵام من وای بۆ چووم کە بتوانین هێندە بەرگە بگرین کە بۆ ماوەی شەش مانگێک لە یەکتریەوە دوور بین. لە دڵی خۆما وتم ڕەنگە پێویستمان بەو جیابوونەوەیە بێت. ئێمە لە سەردەمی مناڵیماندا زۆر لە یەکترەوە نزیک بووین، بەڵام چیتر خۆ مناڵ نین. من پێم وابوو کەمێک پێویستیمان بە تاسەکردنی یەکتری هەبێت بۆ ئەوەی هەر وەک جاران یەکسەر دەست نەکەینەوە بە یاریکردن لەگەڵ یەکتریا. مەبەستم لەوە بوو کە وەک خووی یاریکردنی سەردەمی مناڵی دیسانەوە تێکەڵ نەبینەوە. من ویستم سەر لە نوێ بمدۆزیتەوە. ویستم هەر وەک چۆن من تۆم ناسیەوە تۆش بە هەمان شێوە بمناسیتەوە. هەر لەبەرئەوەش بوو کە خۆمم پێ نەناساندیت. ڕاست و دروست لە یادم نییە بە چ شێوەیەک وەڵام دایەوە. هەموو ئەو وشانەشم لەبیر نییە کە کچەی پرتەقاڵ هەڵی ڕشتن. بەڵام هێدی هێدی کە لە باسەکەماندا قووڵ بووینەوە. زوو زوو لە بابەتێکەوە چووینە سەر بابەتێکی تر، لە بەسەرهاتێکەوە ڕۆیشتینە سەر بەسەرهاتێکی تر. تا دوایی لە کاتێکی گونجاودا پرسیارێکم لێ کرد و وتم، ئەی کوڕە دانیمارکیەکە؟ هەستم کرد کە سواڵی شتێکی لێ یەکەم، بێ ئەقڵیم کرد، قێزم لە خۆم ئەکردەوە. سارد هاتە بەر چاوم و بە سووکە تووڕەبوونێکەوە وتی، ناوی مۆگنسە، ئەویش لە هەمان ئەو قوتابخانەی وێنەکێشانەیە کە منی لێ وەرگیراوم، کوڕێکی باشە، من پێم خۆشە کەسێکی وڵاتانی ئەسکەندەنافیم لەگەڵدایە. سەرم گێژی خوارد و وتم، بەڵام لە کوێوە ناوی من ئەزانێت؟ بۆم پرسیار بوو کە لەوێدا دەموچاوی سوور نەبەوە، بەڵام هۆکەشیم نەزانی. هەروا بە ئاسانی بە بۆنەی کراسە سوورەکەیەوە نەمەتوانی بیبینم. جگە لەوەش خەریک بوو دونیا بە تەواوی تاریک ئەبوو. یەک دوو گڵۆپی سەر شەقامەکە ڕووناکییەکی زەردباویان بەسەر گۆڕەپانە چۆڵەکەیا پەخشەکردەوە. کەمێک لەوەوبەر بوتڵێک شەرابمان داوا کردبوو. هەر یەکەمان بە پەرداخێک شەرابی دەستمانەوە دانیشتبووین. لەوێدا وتی. پۆرترێتێکی تۆم کێشاوە. هەڵبەتە هەر بە خەیاڵ وێنام کردوویت. بەڵام لە تۆوە چێ؟ مۆگنیس بەلایەوە جوانە. ماوەیەکی تر تۆش ئەیبینیت. هەر زۆر بە ئاسانی ناوی پۆرترێتەکەم ناو ناوە یان ئۆلاو. کەواتە بۆم دەرکەوت کە فیۆرنیکا خۆی وێنەی خۆی لەسەر پۆستکارتەکە کێشابوو. لەبەرئەوە پێویستی ناکرد لەو بارەیەوە پرسیاری لێ بکەم. بەڵام شتێکی تر هەر بە خەیاڵما هاتووە چوو، لەبەرئەوە وتم، کەواتە ئەو پیاوەی ناو تیۆتا سپییەکە مۆگنیس نەبوو. پێم پێکەنی. وا هاتە بەرچاوم کە بیەوێت بابەتەکە بگۆڕێ، وتی، ڕەنگ بێ بڕوام پێ نەکەی گەر بڵێم ئەو ڕۆژە تۆم لە بازاڕی یۆنگستۆرگتدا نەبینی، بەڵام من لەبەر خاتری تۆ هاتمە ئەوێ. من لە قسەکەی تێنەگەیشتم. هەستمەکرد زۆر بە نهێنیەوە قسە ئەکا. بەڵام ئەو بەردەوامی یا بە قسەکانی وتی، یەکەم کەڕەت لە ترامەکەی فرۆگنەردا یەکترمان بینی. دواتر کەمێک بە شارا خولامەوە و ئەو قاوەخانەیەم دۆزیەوە کە تۆ زوو زوو سەردانی دەکرد. من قەت لەوە پێش نەچووبوومە ئەو قاوەخانەیە. بەڵام ڕۆژێکیان پاش ئەوەی کتێبێکی وێنەی تابلۆکانی ڤیلاسکیسی وێنەکێشی ئیسپانیم کڕی، خۆم کرد بەوێدا، بۆ خۆم دانیشتبووم و پەڕەکانیم هەڵایەوە، چاوەڕوان بووم. وتم، چاوەڕوانی منت ئەکرد؟ یەکسەر زانیم کە پرسیارێکی زۆر نابەجێم کرد. هەستم کرد بە پەستییەکە وەڵامی دایە وتی، تۆ لەو بڕوایەدایت بەس تۆ بە دوای خەڵکا بگەڕێی؟ منیش بەشێکی ئەم چیرۆکەم. بێگومان من تەنها پەپوولەیەک نیم کە تۆ هەوڵی گرتنی بدەیت. نەموێرا چیتر لەو بابەتانەیا قووڵ ببمەوە. لەو کاتەیا ترسناک هاتە بەرچاوم، هەر بۆیە زۆر بە ئاسانی وتم، بەڵام لە بازاڕی یۆنگستۆرگتدا؟ وتی، یان ئۆلاو، هێندە مناڵ خۆت مەنوێنە. خۆ من بۆم باس کردیت. لە دڵی خۆمام وت، کوا یان ئۆلاو؟ گەر بە ڕاستی مەبەستی بێت بمدۆزێتەوە، کەواتە ئەبێ لە چ شوێنێکا بەدواما بگەڕێت؟ بە تایبەتیش کە دوو کەڕەت بە زەرفێکی گەورەی پرتەقاڵەوە بینیومی. دڵنیا نەبووم، بەڵام وای بۆ چووم کە لە بازاڕە گەورەکانی میوەی شارا بەدواما بگەڕێی. من چەندەها جار چوومە ئەوێ بۆی بتبینم، بەڵام لە شوێنی تریشا بەدواتا گەڕام. چوومە کلۆڤای، هۆمڵفای، ڕۆژێکیان چوومە ماڵتان و چاکوچۆنیم لەگەڵ دایک و باوکێ کرد. هەر ڕێک لەو کاتەیا کە درگایان لێکردمەوە پەشیمان بوومەوە، بەڵام تازە کار لە کار ترازابوو. کەمێکم دەربارەی سەردەمی مناڵی و شوێنە کۆنەکان بۆ باس کردن. حەزەکەم هێندەش بزانیت کە پێویستی نەکرد ناوی خۆمیان پێ بڵێم چونکە یەکسەر منیان ناسیەوە. بانگیان کردمە ژوورەوە. بەڵام وتم بەداخەوە کاتەکەم نالەبارە. ئەوەندەشم پێ وتن کە لە قوتابخانەیەکی وێنەکێشان وەرگیراوم. نەمەزانی باوەڕی پێ بکەم یان نا، لەبەرئەوە وتم بەڵام تەنانەت یەک وشەیان دەربارەی ئەو سەردانەی تۆ بۆ من نەگێڕاوەتەوە. خەندەیەکی پڕ نهێنی خستە سەر لێوی. لەوێدا کەمێک لە مۆنالیزا چوو. بەڵام. وابزانم لەبەرئەوە بوو کە بەردەوام بە نائاگا بیرم لە قوتابخانەی وێنەکێشان ئەکردەوە، ئەوجا وتی، داوام لێ کردن پێت نەڵێن کە من سەردانم کردوون. ناچاریش بووم شتێک هەڵبەستم و هێندەیان بۆ ڕوون بکەمەوە کە تۆ نابێت بەوە بزانیت. لاڵ بووم و نەمزانی چی بڵێم. ئاخر من خۆم چەند ڕۆژێک لەمەوبەر خۆم پێ نەگیرا و پۆستکارتەکەی ئیشبیلیام نیشانی دایک و باوکمما. بە پەلە خۆم کرد بە ژوورا و پێم وتن ژنەهێنم. ئێستا تێگەم بۆچی هەر دەم و دەست پارەیان بە قەرز زامێ تا بلیتێکی فڕۆکەی پێ بکڕم. هیچیان پێ نەوتم، نەیانوت بۆچی لە گەرمەی خوێندنا سەفەرێکی ئیشبیلیا ئەکەی، بۆ چ شتێکیش، تەنها لەبەرئەوەی کچێک بدۆزمەوە کە یەک دوو کەڕەت لە ئۆسلۆ بینیبووم. کچەی پرتەقاڵ لەسەر قسەکانی بەردەوام بوو وتی هەروا بە ئاسانی ناتوانین کەسێکی دیاریکراو لە شارێکی گەورەدا بدۆزینەوە بەلایەنی کەمەوە ئەگەر بمانەوێت بیبینین هەروا بە ڕێکەوت نایەتە بەر لوتمان، جار جارێکیش کتومت ئەوەمانەوێت. من ئەبوایە بهاتمایەتە ئەم قوتابخانەی وێنەکێشانە، هەر لەبەرئەوە نەمویست بەر لەو سەفەرەم خۆم بە هیچ کەسێکەوە ببەستمەوە. ئێ خۆ گەر دوو کەسیش بەردەوام بە دووی یەکترا بگەڕێن، ئەو کاتە هیچ مایەی سەرسوڕمان نییە گەر بە ڕێکەوت یەکتری ببینن. بابەتەکەم گۆڕی. مەبەستم لەوەیە شوێنی دیمەنەکەم گۆڕی و پرسیم، تۆ قەت لەوە پێش بە مەبەستی ئامادەبوونی سرووتی جەژنی لەدایکبوونی مەسیح ڕووت کردۆتە کڵێسە گەورەکە؟ سەری بۆ ڕاوەشاندم وتی، نەخێر، هەرگیز نەچووم، ئەی تۆ؟ منیش سەرم بۆ ڕاوەشاندەوە و ئەوجا وتی، کاتژمێر دووش لەوێ بووم. دواتر چوومە دەرەوە بە شارا خولامەوە، چاوەڕوانی کاتی دەستپێکردنی سرووتی دواترم ئەکرد. ئەو جارەیان ئەبوایە تۆ دەربکەوتیتایە. جەژنی لەدایک بوون بوو، لەسەر سەفەریش بووم بۆ دەرەوەی وڵات. وابزانم ماوەیەکی دوور و درێژ هەروا بە بێدەنگی دانیشتبووین. هیچمان ناوت، بەڵام خاڵێکی زۆر گرنگم لا مابوو و ئەبوایە بگەڕامایەتەوە سەری، لەبەرئەوە وتم، کەواتە ئەو پیاوەی ناو توێتا سپیەکە مۆگنیس نەبوو؟ وتی، نەخێر ئەو نەبوو. ئەی کێ بوو؟ ئەوجارەیان بەر لەوەی وەڵام باتەوە کەمێک دوودڵی گرتی، دواتر وتی، کەس نەبوو. دیسانەوە پرسیمەوە، کەس نەبوو؟ وتی، دەزگیرانە کۆنەکەم بوو، کاتی خۆی لە دواناوەندی پێکەوە بووین. وابزانم لەویا من خەندە گرتمی. بەڵام لەگەڵەوەشا وتی، یان ئۆڵاو، هیچمان ناتوانین ڕابردووی ئەوی ترمان بکەینە موڵکی خۆمان، پرسیارەکە لەوەدایە ئایا پاشەڕۆژێکمان پێکەوە هەیە یان نا؟ دوابەدوای ئەو قسەیە شتێکی هەر زۆر قۆڕم وت. وابزانم هەر لەبەرئەوەش بوو کە نەمەوێرا بڕوا بەوە بکەم کە پێیەچێت من و کچەی پرتەقاڵ پاشە ڕۆژێکمان پێکەوە هەبێت. بە زمانی ئینگلیزی وتم، پرسیارەکە لەوەدایە کە پێکەوە بین یان پێکەوە نەبین. وابزانم ئەویش کەمێک قسەکەمی بەلاوە بێمانا بوو. هەر بۆ ئەوەی دایپۆشم دەستم کرد بە باسکردنی شتێکی جیاواز و وتم، ئەی ئەو هەموو پرتەقاڵە چی بوو؟ چیت لێکردن؟ بەڕاست بۆ چ شتێک بەکار دەهێنان؟ لە دڵەوە پێکەنی، دواتر وتی، ئمم، پێم وابێت سەری سوڕماندبوویت. هەر بە بۆنەی ئەو پرتەقاڵانەوە ڕامکێشایتە ناو بازاڕی یۆنگستۆرگتەوە. وابزانم هەر بەهۆی ئەو پرتەقاڵانەشەوە بوو کە کەوتیتە باسکردنی سەفەرەکەی گرینلاند. باسی گالیسکەی سەر بەفرەکەت بۆ کردم. ئەها وتت هەشت سەگ ڕایەکێشن و دە کیلۆ پرتەقاڵیشی تێدایە؟ بە پێویستم نەزانی نکۆڵی لە قسەکانم بکەم، بەڵام دیسانەوە وتمەوە ئەو هەموو پرتەقاڵەت بۆ چی بوو؟ لەوێدا نیگایەکی تێگرتم. هەر وەک ئەو کاتە تەماشای کردم کە لە قاوەخانەکەی ئۆسلۆدا دانیشتبووین. زۆر لەسەرخۆ کەوتە قسەکردن و وتی، وێنەم ئەکردن. سەرم سوڕما وتم، وێنە دەکردن؟ هەر هەموویان؟ زۆر بە نەرم و نیانیەوە سەرێکی بۆ لەقانم و دواتر وتی، ناچار بووم بەر لەوەی بێمە ئەم قوتابخانەی وێنەکێشانە، ڕاهێنان لەسەر وێنەکێشانی پرتەقاڵ بکەم. منیش وتم، بەڵام ئەو هەمووە؟ وتی، ئەبوایە وێنەی چەندەها پرتەقاڵم بکێشابایە. بەڵێ، من ڕاهێنانم لەوەیا کرد. خۆم ما بە دەستەوە و سەرێکم بۆ ڕاوەشاند. لە دڵی خۆمام وت، بڵێی پێم ڕابوێرێت؟ ئەوجا وتم، باشە ناکرا یەک پرتەقاڵ بکڕیت و چەندەها جار وێنەی بکەیتەوە؟ سەرێکی بۆ لار کردمەوە و بە نیمچە پەستییەکە وتی، وابزانم من و تۆ لە ماوەی داهاتووە ئەبێت چەندەها بابەت تاوتوێ بکەین، چونکە لەوە ئەچێت چاوێکی کوێر بێ. وتم، مەبەستت چییە؟ ئەویش وتی، یان ئۆلاو، هیچ دوو پرتەقاڵێکی دونیا وەک یەک نین، تەنانەت هیچ دوو چڵە گیایەکیش بە تەواوی چون یەک نین، هەر لەبەرئەوەشە کە ئێستاکە تۆ لێرەدایت. هەستمەکرد بێ ئەقڵم، چونکە لە مەبەستی قسەکانی تێناگەیشتم. لەبەر خۆمەوە وتمەوە، هەر لەبەرئەوە من لێرەدام، چونکە هیچ دوو پرتەقاڵێک وەک یەک نین. مەبەستت لەوەیە؟ وتی، تۆ ئەو هەموو ڕێگایەت تا ئێرە بەس بۆ ئەوە نەبڕیوە کە ئافرەتێک ببینیت؟ ئەگەر وات کردبێت، ئەوا وەک ئەوە وایە بەدوای ئاودا هاتبیت و چەندەها کانیت بەجێ هێشتبێت. ئێ خۆ ئەو هەموو ئافرەتە لە ئەوروپادا هەیە، بەڕاست چەندەها کانیشی تێدایە. بەڵام تۆ بۆ ئەوە هاتوویت کە من ببینیت و تەنها یەک منیش هەم. لە ڕاستیدا منیش لە ئیشبیلیاوە هەروا نامەیەکم بۆ پیاوێکی ئۆسلۆ نەنارد. من نامەکەم بۆ تۆ نارد. داوام لێ کردیت کە هۆگرم بیت، داوام لێ کردیت کە کەمێک متمانەم پێ بکەیت. زۆر دوای ئەوەی کە قاوەخانەکە دواخرا، ئێمە هەر دانیشتبووین و قسەمان ئەکرد. دواتریش کە هەستاین، ڕایکێشامە لای قەدی ئەو دار پرتەقاڵەوەی کە لە ژێریدا دانیشتبووین. بەڕاست بە تەواوەتی بیرم ناکەوێتەوە، وابزانم من پاڵم بەوەوە نا بەرەو دارەکە، بەڵام لە یادمە کەوتی، یان ئۆلاو، ئێستا توانی ماچم بکەی، چونکە وا لە دواجاردا توانیم بتگرم. دەستم خستە سەر دەفەی شانی و بە هێواشی ماچێکی لێوانیم کرد، وتی، ئاوا نا، ئەمەوێت بە ڕاستی ماچم بکەیت. دواتریش ئەمەوێت بە ڕاستی باوەشم پیا بکەیت. منیش ڕێک بە قسەی کچەی پرتەقاڵم کرد. ئەو یاساکانی داڕشت. ماچەکەی تامی ڤانێلایەدا، قژیشی بۆنی لیمۆیەکی تەڕ و بڕی لێ هات. زۆر بە ڕوونی هەستمە کرد دوو سمۆرەی پڕ لە ژیان بە قەدی دار پرتەقاڵەکەیا هەڵەزنین و ئەچنە سەر ترۆپکی دارەکە. بە دڵنیایەوە نەمەزانی چ جۆرە یارییەکیان ئەکرد، بەڵام هەستمەکرد بە تەواوەتی سەرقاڵی گەمەکەیانن. جۆرج، نامەوێ لەوەندە زیاتر لەسەر ئەو ئێوارەیە بنووسم. هێندە بەسە. بەڵام بە یارمەتیت، ئەمەوێ بزانیت ئەو شەوە بە چ شێوەیەک کۆتایی هات. بەڵام بە یارمەتیت، ئەمەوێ بزانیت ئەو شەوە بە چ شێوەیەک کۆتایی هات. ئەو شەوە نەمتوانی پێش سەعات دوانزە بگەمە ئوتێلەکە. بەڵام کچی پرتەقاڵ ژوورێک و موبەقێکی خنجیلانەی لە لای ئافرەتێکی بەتەمەن بە کرێ گرتبوو. چەندەها وێنەی گوڵی پرتەقاڵ و داری پرتەقاڵی هەڵواسی بوو. هەمووشی بە ڕەنگی ئاوی کردبوو. تابلۆیەکی منیشی بە بۆی زەیتی کێشابوو لە سوچێکی ژوورەکەدا داینابوو. نە من هیچ شتێکم دەربارەی ئەو تابلۆیە گوت و نە ئەویش هیچ شتێکی لەو بارەیەوە باس کرد. گەر شتێکمان دەربارەی بوتایە ئەو کاتە هەر زۆر لە جادووی حیکایەتەکە نزیک ئەکەوتینەوە. نابوایە هەموو شتێک بە وشە بڵێین. یاساکان بەو شێوەیە بوون. بەڵام من خۆم لەو بڕوایەدا بووم کە چاوم لە تابلۆکەیدا لە ڕاددە بەدەر گەورە بوو، زیاد لە ڕاددە شین بوو، لەوە چوو هەموو کەسایەتی منی لە چاومدا چڕ کردبێتەوە. پاڵ کەوتبووم تا نیوەشەوێک چیرۆکە دوور و درێژەکانم بۆ ڤێرۆنیکا گێڕایەوە. هەموو وردەکارییە خۆشەکانیشم باسە کرد. باسی کچەی قەشەکەم بۆ گێڕایەوە کە نەخۆش بوو. چوار خوشک و دوو برا و سەگێکی لابرادۆری لاساریان هەبوو. هەموو چیرۆکە دوور و درێژەکەی گرینلاندیشم بۆ باس کرد. باسی سەفەرە سەختەکەم بۆ کرد کە بە گالیسکەیەک کردیان و هەشت سەگ ڕایکێشا، دە کیلۆ پرتەقاڵیشیان پێ بوو. چیرۆکی کچە ئازاکەم بۆ گێڕایەوە کە وەک ئەندامێکی نهێنی پشکنینی پرتەقاڵی سەر بە نەتەوەیەکگرتووەکان کاریەکرد و بە تەنها و چابووکانە ڕووبەڕووی ڤایرۆسێکی کوشندەی نوێی پرتەقاڵە بۆوە. هەرچی دەربارەی ئەو کچەش بوو کە لە باخچەی ساوایانەکەیا کاریەکرد، هەموو ئەو شتانەم بۆ گێڕایەوە کە خۆمم زانی. ئەو ناچار بوو هەموو ڕۆژێک بڕواتە بازاڕی میوەکە و سی پرتەقاڵ ڕێک وەک یەک بکڕێت. چیرۆکی کچە گەنجەکەشم پێ وت کە قوتابی پەیمانگای ئابووری بوو، جۆرە شیرینییەکی تایبەتی بە ئاوی ئەو پرتەقاڵانە بۆ سەد میوانێک دروستەکرد. باسی کچە 19 ساڵەکەم بۆ گێڕایەوە کە شووی کردبوو بە یەکێک لە قوتابییەکان و کچێکی بچکۆلەی لێی هەبوو. هەرچەندە پیاوەکە پیاوێکی ناقۆڵا و ناشیرین بوو، باسی کچە ئازا و ماندوونەناسەکەشم بۆ گێڕایەوە کە بە قاچاخ دەرمانی ئەبرد بۆ مناڵە هەژارەکانی ئەفریقا. کچەی پرتەقاڵیش هەندێ یادەوەری سەردەمی مناڵیمانی گێڕایەوە کە کاتی خۆی لە گەڕەکی هۆمڵەفای و ئێریسفایدا بەسەرمانا هاتبوو. من خۆم هەموو ئەو بەسەرهاتانەم لە یاد کردبوو، بەڵام لەگەڵ گێڕانەوەیدا هەندێکیان نەختە نەختە هاتنەوە بەرچاوم. کە خەبەرمان بووەوە خۆر گەیشتبووە ناوەڕاستی ئاسمان. ئەو لە پێشدا خەبەری بووەوە و هەرگیزیش ئەو کاتەم بیر ناچێتەوە کە خەبەری کردمەوە. هەستێکی تایبەتی پێ بەخشیم. چیتر حەقیقەت و فانتازیام بۆ جودا ناکرایەوە. وابزانم هیچ جیاوازییەکیان نەبوو. تەنها ئەوەندەم ئەزانی کە چیتر بەدوای دۆزینەوەی کچەی پرتەقاڵەوە نەبووم. سەرەنجام دۆزیمەوە. باوکە ئێستا زانم کچەی پرتەقاڵ کێیە بەڵام ئەبواە زۆر بەر لەوەی پێم بڵیت ناوی ڤێرنۆکایە بمزانیایە کە کێیە کە گەیشتمە ئەو شوێنەی نامەکە، دایکم دیسانەوە لە درگای دایەوە وتی، کاتژمێر دە و نیوە جۆرج، سفرەمان داخستووە، زۆرت ماوە بیخوێنیتەوە؟ بە دەنگێکی کەمێک بە ڕێزەوە وەڵامم دایەوە وتم، ئازیزم، کچەی پرتەقاڵی بچکۆلە، بیرم لێ کردیتەوە، ئەتوانیت کەمێکی تر چاوەڕوانم بکەی؟ نەمەتوانی لە پشتی درگاکەوە بیبینم بەڵام بە تەواوەتی بێدەنگ بوو ئەنجا وتم بەڵام هەندێ جاری کەم لە ژیاندا دەبێت هێندە فێربین کە کەمێک دان بە خۆمانا بگرین هیچی نەگوت لەبەرە وتم هیچ کوڕە بچکۆلەیەک هێشتام گوێم لە هیچ شتێک نەبوو کە لەو دیو دەرگاکەوە بێ بەڵام پاش نەختێک گوێم لێ بوو دایکم بە تەواوەتی خۆی نووسان بە دەرگاکەوە بە چرپە چرپ لە قەراغی دەرگاکەوە کەوتە گۆرانی وتن وتی ئەیەوێت لەگەڵ کچە مناڵەکە یاری بکە لەوەندە زیاترێکی ئەو گۆرانی بۆ نەگوترا چونکە دەستی کرد بە گریان زۆر بە ئەسپاییە گریا منیش بە چرپە چرپێ گوتم هەتا ئەو کاتەی ڕۆژەکە تەواو بێت بۆ خۆمان یاریەکەین لە وڵاتی خەونی خۆمانە گەمە ئەکەین. هەناسەیەکی قوڵی هەڵکێشا. دواتر بە دەم لوشکە لوشکە وتی، بەڕاستی دەربارەی ئەو شتانە ئەنووسێت؟ منیش لە وەڵاما وتم، نووسیویەتی. وەڵامی نەیامەوە. بەڵام بە دەسکی درگاکەیا زانیم کە خۆی بە درگاکەیا یاوە. بە هێواشی وتم، دایە، کەمێکی تر دێمە دەرەوە. تەنها پانزە لاپەڕەیەکم ماوە بیخوێنمەوە. هێشتام هەر بێدەنگ بوو. ڕەنگە نەیتوانیبێت هیچ بڵێ. من بە تەواوەتی نەمەزانی قسەکانم چەندە کاریگەری تێکردبوو. خۆم بە خۆم وت، ئای یۆرگنی داماو، ئەمە یەکەمین جارە ئاوها بتبینم کە لە پلەی دووهەمدا بیت. مەریەم خەوتبوو. لەوێدا من و دایکم و باوکم پێکەوە قسەمانە کرد. کاتی خۆی هەرسێکمان خێزانێکی بچکۆلە بووین و ماڵمان لە گەڕەکی هۆمڵەفای بووە. باپیرە و نەنکیشم لە ژوورەوە دانیشتبوون. کاتی خۆی ئەوانم خانوویان دروست کردووە. یۆرگن هەروا بە میوانی هاتبووە لامان. زۆر بە وردی بیرم لە هەموو ئەو شتانە کردەوە کە خوێندبوومەوە. هەر تا ئەو کاتە هەندێ شتی گرنگم بۆ دەرکەوتبوو. باوکم هەڵی ناخەڵەتانم. هەروا چیرۆکی کچەی پرتەقاڵی نەهۆنیبۆوە. ڕەنگە هەموو شتێکی باس نەکردبێت. بەڵام هەموو ئەو شتانەی کە نووسیبوونی ڕاست بوون. من بە هیچ جۆرێک بیرم نایەتەوە کە ڕۆژێک لە ڕۆژان تابلۆیەکی دار پرتەقاڵمان لە ژووری دانیشتنەکەی هەڵواسی بێت. تەنانەت یەک وێنەی پرتەقاڵیشم نایەتەوە یاد. من تەنها تابلۆکانی تری دایکمم دیوە. ئەو تابلۆ ئاویانەم دیوە کە تیایدا وێنەی یاسەمین و تووتڕکی باخەکەی خۆمانی تیا کێشاوە. چەندەها شتی لەو بابەتەم دانابوو کە لە دایکمی بپرسم. یان خۆم بڕۆمە ئەمبارەکەوە و بگەڕێم بە دوایانا. بەڵام من ئەوەم ئەزانی کە دایکم کە مناڵ بووە ماڵیان لە ئێرسفای بووە. من یەک کەڕەت چوومەتە ئەو خانووە زەردەوە. ئەویش بۆ ئەوە بوو کە نامەیەکیان بۆ بەرم، چونکە بە هەڵە ڕەوانەی پۆستەکەی ئێمە کرابوو. لەوانەشە لەگەڵ خوێندنەوەمدا زیاترێکم دەربارەی وێنەی پرتەقاڵەکان بۆ ئاشکرا بێت. شتێکی گرنگی تریش لە خەیاڵما بوو. بڵێی باوکم شتێکی زیاتر دەربارەی تەلیسکۆبەکەی هۆبڵ بنووسێت؟ ئەو تەلیسکۆبە لەسەر ناوی ئێدوین پاوڵ هۆبڵی ئەستێرەناسەوە ناونراوە. ئەو بوو کە سەلماندی گەردوون لە حاڵەتێکی بڵاوبوونەوەدایە. لە سەرەتادا هێندەی دۆزییەوە کە تەمی ئاندرۆمیدا تەنها هەورێکی پڕ لە گاز و گەردی گەلەهەسارەکەی خۆمان نییە، بەڵکو گەلەهەسارەیەکی سەربەخۆیە و لە دەرەوەی گەلەهەسارەی کاکێشاندایە. دۆزینەوەی ئەو ڕاستییەش کە ڕێگای کاکێشان تەنها گەلەهەسارەیەکی نێو چەندەها گەلەهەسارەی تری گەردوونە، شۆڕشێکی مەزن بوو. ئەو دیدەیەی گۆڕی کە ئەستێرەناسەکان بەرامبەر گەردوون هەیانبوو. گرنگترین دۆزینەوەی هۆبڵ ئەوە بوو لە ساڵی 1929 دا هێندەی بۆ دەرکەوت کە تاوەکو گەلەهەسارەیەک لە ڕێگای کاکێشانەوە دوورتر بێت خێراتر لە ئاسمان ئاجوڵێتەوە. ئەم دۆزینەوەیەش بنەمای ئەو تیۆرە پێگەیەنێن کە پێیڵێن تیۆری تەقینەوە گەورەکە. بەپێی ئەو تیۆرە کە ئەمڕۆکە نزیکەی هەموو ئەستێرەناسەکان لەسەری تەبان، گەردوون بەر لە دوانزە بۆ 14 ملیارد ساڵێک لەمەوبەر لە پاش تەقینەوەیەکی گەورە هاتۆتە بوون. ئەوەش ماوەیەکی زۆرە، هەر زۆر زۆرە. ئەگەر هەموو ئەو شتانەی کە لە مێژووی گەردووندا ڕوویان داوە لە ماوەی شەو و ڕۆژێکدا چڕ بکرێنەوە، ئەو کاتە زەوی لە پاشنیوەڕۆیەکی درەنگی ئەو شەو و ڕۆژەدا سەری هەڵداوە. داینەسۆڕەکانیش چەند خولەکێک لە پێش نیوەشەودا هاتوونەتە بوون، بەڵام هەموو مرۆڤایەتی لە یەک دوو چرکەی کۆتایی ئەو شەو و ڕۆژەدا بوونی هەبووە. جۆرج، هێشتام لێم تێگەیت؟ وا دیسانەوە پاش ئەوەی تۆم بردە باخچەی ساوایان، لەبەردەم کۆمپیوتەرەکەمدا دانیشتمەوە. ئەمڕۆ دووشەممەیە. ئەمڕۆ کەمێک لەسەر خۆت نەبوویت. پلەی گەرمای لەشتم گرت، بەڵام تات نەبوو. تەماشایەکی قوڕگ و گوێچکەکانیشم کردی. دەستیشم لە لیمفەکانی قوڕگت دا، بەڵام هیچ شتێکم نەبینی. وابزانم سووکە هەڵامەتێکت گرتووە. لەوانەشە بەهۆی پشووی هەفتەوە کەمێک هیلاک بووبیت. لەلایەکەوە ئومێدەوار بووم کە کەمێک نەخۆش بیت، ئەوسا ئەکرا بە درێژایی ڕۆژەکە لە ماڵەوە لەگەڵما بمێنیتەوە. بەڵام وەک ئەزانیت هێشتام ئەم کاری نووسینەشم تەواو نەکردووە. دیسانەوە لە پشووی هەفتەدا چووینەوە بۆ فێڵستۆیڵن. دایکت هەر لە بەیانی زووەوە سەتڵێکی هەڵگرت و بە مەبەستی پیاسەیەکی دوور و درێژ بۆی دەرپەڕییە دەرەوە. دواتریش بە خۆی و چوار کیلۆ تووی زەردەوە گەڕایەوە. تۆش زۆر تووڕە بووی جۆرج. نەک هەرە دویست تووتڕک لێ بکەیتەوە، بەڵکو سوور بووی لەسەر ئەوەی بڕۆیتە سەر شاخەکە و تووتڕک بڕنیت. لە ماوەی ئەو پاشنیوەڕۆیەدا هەر خۆت بە تاقی تەنیا نیو کیلۆ تووتڕکی ڕەشت ڕنی. بێگومان ئێمەش لە خانووەکەوە چاوێکمان لەسەرت دانابوو. دایکیشت ناچار بوو بیانکوڵێنێت و بیانکاتە مرەبا و دوێنێ خواردمان. دوێنێ یەکشەممە بوو. وابزانم تۆ تامەکەیت بەلاوە کەمێک ترش بوو. بەڵام ناچاریش بووی بیخۆیت. چونکە خۆت توتڕکەکانت ڕنی بوو. ئەم هاوینە زۆر کەڕەت لێمینگمان بینی، ڕێگەشمان بە تۆ دا کە وێنەیەکی ئەو گیاندارە بە قەڵەمی بۆیی زەرد و ڕەش لە دەفتەری یاداشتی خانووە هاوینەکەدا بکێشیت. وێنەیەکی جوان دەرچوو. ئەگەر بە وردی تەماشات بکردایە دەتبینی ئەوە لیمینگە. تەنها ئەوەندە بوو کە کلکیت زۆر درێژ کردبوو. هەروا بۆ ئەوەی بیرمان نەچێتەوە، دایکت لە ژێر وێنەکەدا نووسی، لیمینگ، دواتریش نووسی، جۆرج، یەکی نۆی 1990. خۆ لەوانەشە تا ئێستاکەش دەفتەری یاداشتی خانووە هاوینەکەتان مابێت. بەڕاست هێشتا ماوتانە جۆرج؟ تۆ خەوت لێ کەوتبوو، منیش دانیشتبووم. هەموو نووسراوی ناو دەفتەرەکەم خوێنەوە. هەر لە سەرەتاوە هەتا کۆتایی. چەند جارێک خوێندمەوە. هەر ئەوەندەیە گەیشتمە دوامین لاپەڕە، دیسانەوە تەماشایەکی وێنەکەی تۆمە کردەوە و سەر لە نوێ لە سەرەتاوە دەستم بە خوێنەوەیە کردەوە. وا مەزەندەمە کرد بەر لەوەی جەژنی لەدایکبوونی مەسیح بێت، ئەوە دواهەمین جارمان بێت کە لەو خانووە هاوینەیەدا بمێنینەوە. دواجار ڤێرنیکا هات و دەفتەرەکەی لە دەست سەندم و خستیە سەر ڕەفەکە. هەرچەندە ئێمە هەمیشە لەسەر تاقی ئاگردانەکە دامانەنا. ئەوجا هەروا بە ئاسانی وتی با کەمێک شەراب بخۆینەوە. بەڵام با بگەڕێینەوە بۆ ئیسپانیا. دوو ڕۆژ لە شاری ئیشبیلیادا لەگەڵ ڤیرنیکادا مامەوە. دواتر ناچار بووم بگەڕێمەوە ماڵەوە. چونکە ڤێرنیکا و خاوەن خانووەکە وایان پێ باش بوو ئەوێ بەجێ بهێڵم. چارەم نەبوو. ئەبوایە نزیکەی سێ مانگێکی تر دانم بە خۆما بگرتایە و چاوەڕوانی بوومایە. هەتاوەکو خوێندنەکەی لە قوتابخانەی وێنەکێشانا تەواوە کرد. بەڵام لەوە بەدواوە فێری تاسەکردن بووم. هێندەش فێر بووم کە بڕوا بە کچەی پرتەقاڵ بکەم. بێگومان ئەمویست دڵنیا بم کە هێشتام هەر لەسەر پەیمانەکەی خۆی ماوە کە شەش مانگی دواتر هەموو ڕۆژێک پێکەوە بین یان نا. هەر بۆیە لەو بارەیەوە پرسیارم لێکرد. چونکە من یاساکانم شکاندبوو، نەمەتوانی هەروا بە ئاسانی چاوەڕوانی ئەوە بم کە پەیمانەکەی بەرێتە سەر. بۆ ماوەیەکی زۆر بیری کردەوە و ئەوجا وەڵامی یامەوە. وابزانم ئەیویست شتێک بڵێت کە کەمێ پەستم بکا. دواتر بە دەم خەندەیەکەوە وتی، باشە. هەر ئەو دوو ڕۆژەی لێدەرەکەم کە لێرە لێت دزیم، هەر ئەوەندە و هیچی تر. لە ڕێگامانا بەرەو فڕۆکەخانەکە چاومان بە کۆترێکی سپیی مردارەوە بوو کەوت. لەسەر ئاوەڕۆی تەنی شەقامەکەدا کەوتبوو. ڤێرنیکا وەستا و موچڕکەیەکی پیا هات. من بەلامەوە سەیر بوو کە ئەو دیمەنە هێندە کاری تێکرد. بەڵام ئاوڕێکی لە من نایەوە و سەری خستە سەر قوڕگم، ئەنجا دەستی کرد بە گریان. پاش نەختێک خۆشم دڵم پڕ بوو، دەسم کرد بە گریان. هەردووکمان گەنج بووین. ئاخر ئێمە لە گەرمەی حەکایەتێکا بووین و نەدەبوایە لەوێدا کۆترێکی مردارەوەبوو لە ئاوەڕۆیەکی سەر شەقامێکا ببینین. بە هیچ شێوەیەکیش نابوایە کۆترێکی سپی بێت. هەردووکمان تێر گریاین. ئەو کۆترە سپییە نیشانەیەکی شووم بوو. کە گەڕامەوە بۆ ئۆسلۆ، دیسانەوە سەرنجم خستەوە سەر خوێندنەکەم. ئەبوایە نەهێڵم وانەکان بە سەرما کەڵەکە بکەن. ئەو هەفتەیە چەند وانەیەکی گرنگم لەدەست چوو. جگە لەوەش لە چەند مانگی پێشوودا هەندێ وانەی ترم بەهۆی خلیسکێنەی سەر بەفر و گەڕانی ناو شاردا لەدەستدا. بەڵام لە هەمان کاتا چیتر پێویستم بەوە نەبوو کە بچمە ناو شار و بەدوای کچەی پرتەقاڵی پڕ نەهێنیدا بخولێمەوە. هەر لەبەرئەوەش کاتێکی زۆر زیادەم لەبەر دەستا بوو. هەڵبەتە پێویستم بەوەش نەبوو زۆر لە خۆم بکەم و هەوڵی دۆزینەوەی دەزگیرانێک بدەم. زۆربەی قوتابییەکانی هاوەڵم کاتێکی زۆریان بەو جۆرە شتانەوە کوشت. بەڵام لەگەڵەوەشدا لەگەڵ بینینی هەموو پاڵتۆیەکی ڕەشی ئافرەتێکا داهەچڵەکیم. دواتریش کە هێدی هێدی دنیا بەرەو گەرما چوو، هەموو ماکسێکی سووری هاوینە سەرنجی ڕاکێشام. هەموو کەڕەتێک کە پرتەقاڵێکمە بینی، بیرم لە ڤێرنیکا ئەکردەوە. تاوتاوێکیش کە ئەچووم بۆ بازاڕ، لەبەردەم ڕەفەی میوەکانا دۆش دامام و چاومە بڕیە پرتەقاڵەکان. لەوە بەدواوە زۆر باشترم بینی کە هیچ دوو پرتەقاڵێک وەک یەک نین. هەر زۆر بە ئارامییەوە بەرامبەریان ئەوەستام و لێیان وردەبوومەوە. خۆ گەر بشم کڕینایە، ئەوا هەر زۆر بە ڕاشکاوی ئەکەوتمە هەڵبژاردنیان و باشترینیانم هەڵەگرت. جار جارێک ئاوەکەیان مەگوشیوەم کردە شەربەت. یەک کەڕەتیش شیرینییەکی تایبەتیم پێ دروست کرد و دەرخواردی گۆنار و چەند برادەرێکی ترم ما. ئەو ئێوارەیە بۆ خۆمان لە باڵەخانەکە دانیشتبووین و چوارقۆڵی یاری کاغەزمان ئەکرد. گۆنار لە کۆلێژی ڕامیاری بوو ساڵی دووەمی بوو. بە شێوەیەکی گشتی ئەو خواردنی لێنا نەک من. هەمیشە خواردنی خۆشی وەک گۆشتی سوورەکراو و ماسی بۆ ئامادە ئەکردین. هەرچەنە قەت چاوەڕوانی ئەوە نەبوو لە بەرامبەردا شتێکی بۆ بکەم. بەڵام پێم خۆش بوو تاو نا تاوێک سەری بسوڕمێنم و بۆ نموونە شیرینییەکی بەتامی پرتەقاڵی بۆ دروست بکەم. من بە دڵ و بە گیانەوە شیرینیەم دروست ئەکرد. وەختی خۆی دایکم واتە نەنەی تۆ یارمەتی دام و شێوەی دروستکردنی ئەو شیرینیەی لە کتێبێکی کۆنی چۆنیەتی دروستکردنی خواردەمەنیدا بۆ دۆزیمەوە. لەوەش زیاتر ئامادەی خۆی نیشان دا کە ئەو شیرینیە تایبەتیەم بۆ دروست بکات. بەڵام خۆو نەیەزانی کە من چێژم لە ئامادەکردنیە بینی و مەبەستم بوو خۆم دروستی بکەم. پێشم وانیە بە هیچ شێوەیەک هەستی بەوە کردبێت کە ئەو شیرینیە پەیوەندیەکی بە ڤێرنیکاوە هەبووە. بەهەرحاڵ جۆرج دواتر گەڕایەوە بۆ نەرویج. لە ناوەڕاستی مانگی حەوتدا لە ئیشبیلیاوە گەڕایەوە. من بۆ پێشوازیکردنی خۆم گەیاندە فڕۆکەخانەی فۆرنبیۆ و بە خۆی و دوو جانتای گەورە و کۆمەڵێک تابلۆ و هێڵکاری زۆرەوە لە بەشی گومرگی فڕۆکەخانە هاتە دەرەوە. لەوێدا خەڵکانێکی زۆر بوونە شاهیدی پێکگەیشتنە گەورەکەمان. لە پێشدا هەروا بۆ ماوەی نیو خولەکێک وەستابووین و تەماشای یەکترمان ئەکرد. هەر ئەتوت ئەمانەوێ بیسەلمێنین کە ئەتوانین ساتێکی تریش دان بە خۆمانا بگرین. بەڵام ئیدی پاش نەختێک لە باوەش پێداکردنێکی گەرموگوڕدا تواینەوە. دەبێت دان بە ڕاستییەکا بنێم و بڵێم، هەرچەندە لە فڕۆکەخانەیەکدا بووین، بەڵام لەگەڵ ئەوەشدا لە ڕاددە بەدەر بە گەرموگوڕی باوەشمان بەیەکا کرد. ئافرەتێکی بەتەمەن بەلامانا تێپەڕی، ئەویش بەو بۆنەیەوە ڕای خۆی دەربڕی وتی، ئەوە شەرم ناکەن؟ بەڵام ئێمە بە قسەکەی پێکەنین، چونکە هیچ شتێکمان نابینی کە مایەی شەرمەزاری بێت. ئێمە شەش مانگ بوو چاوەڕوانی یەکتر بووین. هەر لە هۆڵی پێشوازی فڕۆکەخانەکەدا، ڤێرنیکا تابلۆکانی کردەوە و ئیشەکانی نیشاندام. بە پەلە پۆرترێتەکەی یان ئۆلاوی هەڵدایەوە. هەرچەندە بۆ ساتێکی زۆر کەم بینیم، بەڵام لەگەڵ ئەوەشدا دیسانەوە سەرنجم چووە سەر چاوەکانی تابلۆکە. لەوێشدا پێم وابوو زیاد لە ڕادە بریسکانەوە. من خۆم هیچ شتێکم لەو بارەیەوە نەگوت. بەڵام ڤێرنیکا هەندێ شتی خۆشخۆشی دەربارەی وێنەکانی تر وت. دەمی هەر لە چیکە ناچوو، بە ئاشکرا شانازی بە کارە هونەرەکانیەوە کرد و نەشیەویست ئەو لایەنەم لێ بشارێتەوە، ئەیویست نیشانم بدات کە لە ماوەی شەش مانگی ڕابردوودا شتێک فێر بووە. دەمی هەر لە چیکە ناچوو، بە ئاشکرا شانازی بە کارە هونەرەکانیەوە کرد و نەشیەویست ئەو لایەنەم لێ بشارێتەوە، ئەیویست نیشانم بدات کە لە ماوەی شەش مانگی ڕابردوودا شتێک فێر بووە. باقی هاوینەکە بۆ خۆمان ڕامانبوارد. چووینە سەر دوورگەکانی ئۆسلۆ. بەرەو باکووری وڵات سەفەرمان کرد. سەردانی مۆزەخانە و پێشانگای هونەریمان کرد. چەندەها شەوی درەنگ بە دڵی خۆمان بە لای شەقامەکانی تۆسەندا پیاسەمان کرد. خۆزگات بینی. خۆزگە لەو کاتانەدا ئەتبینی کە خۆی ئەکرد بە پێشانگایەکی هونەریدا. خۆزگە گوێشت لە قاقای پێکەنینەکانی ئەبوو. پێکەنینەکەی ئەو منیشی ئەگرتەوە. هێندەی من بزانم پێکەنین یەکێکە لەو شتانەی کە زۆر سارییە. زوو زوو ڕاناوی ئێمەمان بەکارەهێنا. وشەیەکی سەیرە. خەڵکی ئەڵێن سبەینێ ئەم شتە یان ئەو شتە ئەکەم. یان کەسێک لە یەکێکی ترە پرسێ تۆ نیازت چییە؟ ئەوانە شتێکی ئاسایین. بەڵام ئەوانە گۆڕان و لە پڕێکدا بەو پەڕی دڵنیاییەوە ئەمانوت ئێمە. هەر بۆ نموونە ئەمانوت بەلەمەکە نەبەینە ناو ئاوەکەوە مەلە بکەین؟ لە ماڵەوە بمێنینەوە و کتێب بخوێنینەوە؟ ئەرێ شانۆگەرییەکەم هەم بەدڵ بوو؟ تاوەکو ڕۆژێک وتمان ئێمە بەختەوەرین. لەو کاتانەدا کە ڕاناوی ئێمە بەکارهێنین، دوو کەس ئەخەینە پاڵ هەڵسوکەوتێکی هاوبەشەوە. هەروەک ئەوەی. ئەو دوو کەسە بوونەوەرێکی ئاوێتە بن. زۆربەی زمانەکان ڕاناوێکی تایبەتی بۆ ئاماژەکردنی دوو کەس و تەنها بۆ دوو کەس بەکارەهێنن. بەو ڕاناوە ئەوترێت ڕاناوی دوانە. یان ئەو شتەی کە دوو کەس هاوبەشی تێئەکەن. من پێم وایە ئەوە دەستنیشانکردنێکی بەسوود بێ. چونکە هەندێ جار نە یەک کەسین و نە لە دوو کەسیش زیاترێکین. ئەو کاتە ئەبین بە ئێمە هەردووکمان، وەک ئەوەی ئەو ئێمەیە شتێک بێت کە جودا نەکرێتەوە. ئا بەو شێوەیە لەگەڵ بەکارهێنانی ئەو ڕاناوەدا هەندێ یاسای ئەفسانەیی دەرەبڕین. هەر لەو کاتە ئەچێت کە جادووگەرێک جادووێک ئەکات. ئێستاکە خواردن دروست ئەکەین. ئێستاکە بوتڵێک شەراب هەڵەبچڕین. ئێستاکە ڕۆینە جێگاوە. کەمێک مایەی شەرمەزاری نییە کە بەو شێوەیە قسە ئەکەین؟ بەهەرحاڵ شتێکی تەواو جیاوازترە وەک لەوەی بڵێین ئێستاکە دەبێت سواری پاس ببیت و بڕۆیتەوە ماڵەوە چونکە خەوم دێت. لەگەڵ بەکارهێنانی ڕاناوی دوانە یاخود دووژمارەییدا یاسای نوێ دێنە ئاراوە. ئێستاکە ڕۆین پیاسەیەک ئەکەین. چەند ڕستەیەکی سادەیە جۆرج. ڕاستە تەنها چوار وشەیە، بەڵام لەگەڵ ئەوەشدا وەسفێکی تێروتەسەلی هەڵسوکەوتێکت بۆ ئەکات کە کاریگەرییەکی قووڵی لەسەر ژیانی دوو کەسی سەر ئەم زەوییە هەیە. لەو بارەیەشەوە تەنها لە وشەکاندا وزەیەکی کەم بەکار ناهێنین. فێرنیکا ئەڵێت خۆمان ئەشۆین، نان ئەخۆین، ئەخەوین. لەو حاڵەتانەدا کە بەو شێوەیە قسە ئەکەین تەنها پێویستمان بە یەک گەرماو هەیە، تەنها یەک چێشتخانە و یەک جێگای خەومان پێویستە. جۆرج، من بەکارهێنانی ئەو وشەیە ڕایچڵەکاندم. کە وشەی ئێمەم بەکارهێنا، هەستمەکرد بازنەیەک کۆتای پێهاتووە. ئەتوت سەرتاپای جیهان لە یەکەیەکی باڵاترا تواوەتەوە. ئەوە گەنجێتییە جۆرج، بێ خەیاڵییەکی گەنجانەیە. بەڵام ئێوارەیەکی گەرمی مانگی هەشتم لە یادە کە لەسەر ڕووبارەکە دانیشتبووین و تەماشای ئاوەکەمانە کرد. لە پڕێکا وتم، تەنها ئەم کەڕەتە لە ژیانداین. خۆشم نازانم ئەو وشانەم لە کوێوە هێنا، بەڵام لە ناکاوێکا لە دەمم دەرپەڕین. ڤێرنیکاش هەر وەک ئەوەی بەلایەوە گرنگ بێت کە شتێکم بیر بخاتەوە وتی، بەڵام ئێستاکە لێرەداین. بەڵام من هەستم کرد ڤێرنیکا دەیەوێت ئەو شتەی کە منم ویست گوزارشتی لێ بکەم بە فیزەوە ڕەتی بکاتەوە، بۆیە وتم، بیر لە چەند ئێوارەیەکی وەک ئەم ئێوارەیە کەمەوە کە ڕێگەم پێ نادرێت بیانبینم. منم زانی ڤێرنیکا ئەو دێڕە شیعرەی ئۆلاف بۆڵی بیستووە و لەوە پێش پێکەوە ئەو شیعرەمان خوێندبۆوە. ڤێرنیکا بە پەلە ئاوڕێکی لێدامەوە، بە دوو پەنجە پەڕەی گوێچکەی بادام وتی، بەڵام خۆ هەر هیچ نەبێت لێرەدا هەبوویت، هەی بەختەوەر. دەمەو پاییز، ڤێرنیکا لە پەیمانگای هونەرە جوانەکان دەستی بە خوێندن کرد و منیش هەر لەسەر خوێندنی پزیشکیەکەی خۆم بەردەوام بووم. هەر لە پاش تەواوبوونی چەند خولی سەرەتای خوێندنەکەمەوە، خوێندنی پزیشکی زیاتر و زۆرتر سەرنجی ڕاکێشام. هەتا بکرایە پاشنیوەڕوان و ئێواران پێکەوە بووین. هەوڵمانەیا هەر هیچ نەبێ ڕۆژانە یەکتری ببینین. بەڵام لە ڕاستیدا ئەو دوو ڕۆژەی لێ کێشامەوە کە قەرزاری بووم. ئەو دوو ڕۆژە بە تەنها بوو. وابزانم ویستی هەروا بۆ خۆشی کەمێک پەستم بکا. بەڵام خۆ ڕێشی تێئەچێ کە ویستبێتی چاوترسێنم بکا. هێشتام هەر ناچار بووین کە پێ بە پێی یاساکان بجوڵێینەوە. چونکە حەکایەتەکەمان نەک هەر تەواو نەبووبوو، بەڵکو تازە دەستی پێ کردبوو. هەر ئەوەندە بوو کە زیاتر و زۆرتر لە چواردەورمانا گەورە ئەبوو. بەو شێوەیەش بەردەوام یاسای نوێ هاتە کایەوە و ئەبوایە پەیڕەویمان بکردایە. جۆرج، بیرت دێت لەوە پێش باسی ئەو جۆرە یاسایانەم بۆ کردیت؟ ئەو یاسایانە لە کۆمەڵێک شتی گرنگ پێکهاتوون کە یان دەبێت بیانکەیت یان دەبێت نەیانکەی. بەڵام مەرج نییە لێیان تێبگەین، تەنانەت پێویست ناکا باسیشیان بکەین. ڤێرنیکا لە ئۆسلۆشدا ژوورێک و چێشتخانەیەکی بچکۆلەی لە لای ئافرەتێکی بەتەمەن بەکرێ گرتبوو. کرێ خانووەکەشی تەنها ئەوەندە بوو کە لە هاویناندا چیمەنەکەی بۆ ببڕێت و لە زستانانیشدا بەفری بەر ماڵەکەی بۆ ڕاماڵێت. جگە لەوانەش هەفتەی دوو جار بازاڕی بۆ کرد و هەفتەی بوتڵێک شەرابی پرتوغالیشی بۆ کڕی. ئافرەتە بەتەمەنەکە ناوی خاتوو مۆینکڵ بوو. ئەو بەوە ڕازی بوو کە من جار جارێک ئەو کارانەی بۆ هەڵسوڕێنم. من ئەوەم بەلاوە باش بوو، چونکە بەو شێوەیە بەرە بەرە بەلایەوە ئاسایی بوو کە تاوناتاوێک شەوانە لە ژوورە بچکۆلەکەی ڤێرنۆکادا بمێنمەوە. چونکە من بە پێی پێوانەکەی ئەو کرێی خانووەکەی خۆم مابوو. جەژنی لە دایکبوونی مەسیح هاتەوە و دیسانەوە بە مەبەستی ئامادەبوونی ئەو سروتە ئاینییە چووینەوە بۆ کڵێسە گەورەکەی شار. چونکە هەردووکمان پێمان وابوو کە قەرزارباری یەکتر بین. فێرنیکا هەر هەمان پاڵتۆ ڕەشەکەی لەبەر کرد و هەروەها هەمان تەوقە زیوینە ئەفسوناویەکەشی لە قژی دا. لەوێدا دیسانەوە بەهۆی هۆیەکی نادیار و پڕنهێنییەوە بووم بە بەشێک لە حەکایەتەکە. بێگومان ئەو ساڵە هەردووکمان لەسەر هەمان کورسی دانیشتین. هیچ پێویستیشی ناکرد تەماشای پیاوەکانی ناو کڵێسەکە بکەم و نیگەرانی ئەوە بم بە چ لایەکدا ئاوڕێنەوە. بەلامەوە ئاسایی بوو ئاوڕ لە ڤێرنیکا بدەنەوە. هەندێکیشیان بەڕاستی ئاوڕیان لێیایەوە، بەڵام من شانازیم پێوە ئەکرد. ڤێرنیکاش هەر وەک خۆرە درەوشایەوە و دڵشاد و کەیفخۆش بوو. بێگومان منیش دڵم خۆش بوو. پێم وابێت ئەویش کەمێک هەستی بە شانازی ئەکرد. پاش تەواوبوونی سرووتە ئاینیەکە، ڕێک هەر وەک ساڵی پێشوو بە هەمان ڕێگەدا ڕۆیشتینەوە. لەوبەر لەسەرەوە ڕێکەوتبووین، ئێمە هەر لەو کاتەوە پەیڕەوی هەندێ دابونەریتی خۆمان ئەکرد. بێ ئەوەی هیچێکی وا بڵێین بەرەو پارکی قەڵا سەرکەوتین. ڕاستە لەوە پێش باسمان لەوە نەکردبوو کە ئاوها بە بێدەنگی پیاسە بکەین، بەڵام ئیدی بێدەنگیەکەمان شتێک بوو کە خۆی لە خۆیەوە هاتە پێشەوە. وەستاین و بۆ ماوەیەکی زۆر باوەشمان بەیەکدا کرد. ڕێک لە هەمان ئەو شوێنەدا وەستابووین کە پار تێیدا وەستاین و ئەو سواری تەکسیەکە بوو. ئەو ساڵەش دەبوایە دیسانەوە جودا بووینایەوە. ڤێرنیکا دەبوایە لە ماڵی پوورێکی بە تەمەنیدا چاوی بە باوکی بکەوتایە و وایان دانابوو لەوێوە هەموویان بە ماشێن بڕۆن بۆ ماڵی باوکی کە لە ئاسکار بوو. منیش لە لای خۆمەوە نیازم بوو ئەو جەژنە لە هۆمڵەفایدا لەگەڵ دایک و باوک و مامە ئاینەدا بەسەر بەرم. دیمەنەکە هەر وەک ساڵی پێشوو بوو. دەبوایە لەوێدا خواحافیزیمان لێکتر بکردایە. چاوەڕوانی تەکسییەکی بەتاڵ بووین و کە بێت و ڤێرنیکا سواری ببێت. بەڵام ئاخۆ لە دوای ڕۆیشتنی تەکسیەکەوە چی ڕووبدات؟ بڵێی حەکایەتەکەمان کۆتایی پێ بێت؟ تۆ بڵێی لە پڕێکدا جادۆکە بە تاڵ بێتەوە؟ ئێمە باسی ئەوانەمان نەکرد. شەش مانگی پێشوو هەموو ڕۆژێک یەکترمان بینی. هەڵبەتە جگە لەو دوو ڕۆژە تاڵەی کە سزای دام. کچەی پرتەقاڵ پەیمانە شکۆدارەکەی خۆی بردە سەر. بەڵام ئاخۆ ساڵی داهاتوو چ جۆرە یاسایەکمان ئەبێ؟ ئاووهەوا لە کاتی ئەو جەژنەدا لە ساڵی پار ساردترێک بوو. فێرنیکا لە سەرمادا هەڵەلەرزی. باوەشم پیا کرد و دەستم بە پشتیا هێنا. ئەوجا باسی ئەوەم بۆ کرد کە گۆنار، ئەو کوڕەی کە باڵەخانە بچکۆلەکەی لەگەڵا گرتبووم، لە سەرەتای ساڵی داهاتووەوە گوێزێتەوە. وتم ئەیەوێت لە شاری بێرگن خوێندنەکەی تەواو بکا. لەبەرئەوە ناچارم قوتابیەکی تر بدۆزمەوە کە لەگەڵما بژی و نیوەی کرێ خانوەکە بدات. جۆرج، من زۆر ترسنۆک بووم. پێم وابێت ئەویش هەستی بەوە کردبوو. کەمێک هەڵچوو. گۆنارە گوێزێتەوە، کەواتە ئەبێ قوتابیەکی تر بدۆزمەوە لەگەڵما بژی. ئاخر بڵێیت بە ڕاستی بەبێ ئەوەی هیچ شتێکم لای ئەو باس کردبێت پلانم بۆوە نەکێشابێ؟ هەستم کرد تووڕە دیارە. لەوە ترسام ئەو جەژنە بە ناخۆشی جودا ببینەوە، کەچی وتی، باشە، من ئەتوانم بگوێزمەوە لات و لەگەڵتا بژیم. مەبەستم لەوەیە پێم وابێ دەتوانین بەیەکەوە بژین. یان ئۆلاو، تۆ پێت وانییە بتوانین پێکەوە بژین؟ منیش کوت و مت ئەو شتەمەویست. بەڵام من لەوە ترسنۆکتر بووم، لەوە ترسام یاساکان بشکێنم. هەروەک دار پرتەقاڵێکی گۆڕەپانی ئەڵیانزا درەوشایەوە. چونکە هەر پاش نەختێک لەسەرەوە ڕێککەوتین لە سەرەتای مانگی یەکدا. بگوێزێتەوە بۆ باڵەخانەکەی ئادەمستون و لەگەڵما بژی. ساڵی داهاتوو هەر ئەوە نەبوو کە هەموو ڕۆژێک پێکەوە بین، بەڵکو هەموو شەوێکیش پێکەوە بووین. یاسا نوێکان بەو جۆرە بوون. بەڵام هێندەی پێنەچوو لە ناکاوە جۆرە نیگەرانییەکم لەسەر دەموچاوی بینی. بە خۆم وت ڕەنگە گومانێکی هەبێت، لەوانەیە هێشتان کێشەیەکی بچکۆلەی هەبێت، یان ڕەنگە هیوایەکی هەبێت و نەیەوێت دەریبخات. کێ ئەزانێ؟ ئیدی وەک جاران نەمابوو و باشم ئەناسی. لەبەرئەوە بە چرپەچرپێک وتم، چیتە ڤێرۆنیکا؟ لە وەڵاما وتی، کەواتە ژوورەکەی گۆنار چۆڵە بێ. سەرێکم بۆ لەقان. هەرچەنە نەمزانی بۆچی دیسانەوە ئاماژەی بۆ ئەکاتەوە. خۆ من کەمێک لەمەوبەر خۆم پێم وت کە گۆنار ئەگوێزێتەوە. کەمێک دواتر وتی، ئاخر خۆ نیازمان نییە هەر یەکەو لە ژوورەکە بخەوین. هێشتا هەر لە مەبەستی تێنەگەیشتم، بەڵام وتم، بێگومان نا. ئەوجا گومانەکانی ڕەوینەوە و ڕاستەوخۆ بە ڕاشکاوی مەبەستەکەی خستە ڕوو وتی، ئەکرێت ژوورەکەی گۆنار بۆ مەبەستی وێنەکێشان بەکاربهێنم. بۆ ساتێکی کەم تەماشایەکی کردم، تەنها بۆوەی بزانێت من بە چ شێوەیەک قسەکەی هەڵەسەنگێنم. منیش هەر زۆر بە ئاسانی دەستێکم خستە سەر تەوقەکەی پشملی وتم، هەر زۆر شانازی بەوەکەم کە لەگەڵ هونەرمەندێکا بژیم. پاش یەک دوو دەقە تەکسییەکی بەتاڵ هات. دەستێکی بەرز کردەوە و تەکسیەکەی گرت. ئەو جارەیان پاشەوەی لە تەکسیەکەیا دانیشت، ئاوڕێکی لێدامەوە و زۆر بە گوڕەوە هەردوو دەستی بۆ ڕاوەشاندم. بزانە هەر تەنها پاش ساڵێک چەندە شت گۆڕابوو. تەکسییەکە ڕۆیشت و هیچ پێویستییەکم بەوە نەبوو بە دوای تاکە پێڵاوێکی بەجێماوە بگەڕێم. چیتر هیچ کێشەیەک لە حەکایەتەکەمانا نەمابوو. چیتر نەبەسترابووینەوە بە چەند یاسایەکی پڕ نهێنییەوە کە کۆمەڵێک فریشتەی پاک بۆمان داڕێژن و کردن و نەکردنی شتەکانمان بۆ دەستنیشان بکەن. لەوێ بەدواوە بەختەوەر بووین. بەڵام ئاخر مرۆڤ چییە جۆرج؟ بەهای مرۆڤ چەندێکە؟ ئایا ئێمە گەردین و گەردەلوولاسا بە هەموو کون و قوژبنێکی دنیایا بڵاوە بینەوە؟ لەم کاتەیا کە ئەم دێڕانە هەنووسم، تەلیسکۆبی هۆبڵ لە خولکەیەکدا بە دەوری زەویدا خولێتەوە. ئێستاکە وا چوار مانگە لەوێدایە و لە کۆتایی مانگی پێنجەوە توانی چەندەها وێنەی پڕبەهای گەردوونمان بۆ ڕەوانە بکا. مەبەستم لە وێنەی ئەو شوێنە چۆڵ و هۆڵ و مەزنەیە کە لە بنەڕەتدا ئێمەی لێوە هاتووین. بەڵام هەر پاش ماوەیەکی کەم هێندەش ڕوون بووەوە کە تەلیسکۆبەکە هەڵەیەکی گەورەی لە پێکهاتەکەیدا هەیە. هەر لە ئێستاشەوە دەنگۆی ئەوە هەیە کە کەشتییەکی ئاسمانی و کۆمەڵێک پسپۆڕ ڕەوانەی ئاسمان بکەن بۆ ئەوەی هەڵەکەی ڕاست بکەنەوە. بەو شێوەیەش تەلیسکۆبەکەش ئەتوانێت تێگەیشتنێکی باشترمان دەربارەی گەردوون پێ ببەخشێت. تۆ ئاگات لە تەلیسکۆبەکەی هۆبڵە؟ ئەزانی چی بەسەر هات؟ چاکیان کردەوە؟ زۆر جار ئەو تەلیسکۆبەی ئاسمان هەروەک چاوێکی گەردوون ئەبینم. چونکە ئەو چاوەی کە هەموو گەردوون ببینێت تا ڕادەیەک شایەنی ئەوەیە پێی بوترێ چاوی گەردوون. تۆ لە مەبەستم تێئەگەی جۆرج؟ خۆی هەر گەردوون خۆی ئەو ئامێرە سەیر و سەمەرەی بەرهەم هێناوە. تەلیسکۆبی هۆبڵ ئۆرگانی هەستی گەردوونە. ئەو ئەفسانە مەزنە چییە کە ئێمەی تێیا ژین و هەر یەکەمان بۆ ماوەیەکی کەم ڕێگەی پێ ئەدرێ کە بیبینێت؟ ڕەنگە ڕۆژێ لە ڕۆژان ئەو تەلیسکۆبەی ئاسمان یاریدەمان بدات و کەمێک زیاتر سروشتی ئەو ئەفسانەیەمان بۆ ڕوون بکاتەوە. پێچێ وەڵامی ئەو پرسیارەی کاڵێ مرۆڤ چییە لە پشتی گەلە هەسارەکانەوە بێ. وابزانم چەند جارێکی زۆر وشەی مەتەڵم لەم نامەیە بەکارهێنا. لەوانەیە بتوانین هەوڵدانی تێگەیشتنی گەردوون لەگەڵ کۆکردنەوە و دانانەوەی چەندەها پارچە بچکۆلەی وێنەیەکی مەزندا بەراورد بکەین. خۆ ڕەشی تێچێ کە هاوکات مەتەڵێکی عەقڵانی یان ڕۆحی بێت و زۆر لەوانەشە کە وەڵامەکەی لە ناوەماندا بدۆزینەوە، چونکە ئێمە لێرەداین، بگرە ئێمە خۆمان گەردوونین. کێ ئەزانێت، لەوانەیە هێشتان بە تەواوەتی بوونمان پێ نەگەیشتبێت. بێگومان ئەبێت لایەنی پێگەیشتنی فیزیایی مرۆڤ پێش لایەنی پێگەیشتنی دەروونی مرۆڤ کەوتبێت. خۆ ڕەنگە سروشتی فیزیاوی گەردوون شتێک بێت کە تەنها ڕوخسارێک بێت و هیچی تر. مادەیەکی پێویست بێت بۆ تێگەیشتن لە حیکمەتی ناواخنەکەی. من مەزەنەیەکی شێتانەم لا گەڵاڵە بووە. کاتی خۆی نیوتن لە پڕێکدا بۆی دەرکەوت کە هێزێکی ڕاکێشانی گەردوونی بوونی هەیە. شتێکی جوانە. داروینیش بە هەمان شێوە لە ناکاوێکا هێندەی بۆ دەرکەوت کە گەشەکردنێکی بایۆلۆجی لەسەر ئەم زەویەدا ڕوویداوە. باشە، هەر زۆر باشە. ئنجا ئەنیشتاین هات و پەیوەندییەکی لە نێوان ماددە و وزە و خێرایی تیشکدا دۆزییەوە. هەر زۆر زۆر نایابە. و لە ساڵی 1953 دا کریک و واتسۆن سەلماندیان کە مۆڵیکۆڵی دی ئێن ئەی واتە مادەی بۆماوەی ڕووەک و گیانەوەر بە چ شێوەیەک هەڵچنراوە. هەر زۆر زۆر قەشەنگە. کەواتە ڕێشی تێچێ مەزەنەی ئەوە بکەین کە ڕۆژێک لە ڕۆژان جۆرج ئەو ڕۆژە چ ڕۆژێک ئەبێ ڕۆحێکی پڕ لە حیکمەت بێت و لە ساتێکی بینینی ڕووندا مەتەڵی ئەم گەردوونە پڕ نهێنی هەڵبهێنێت. من خۆم لەو بڕوایەدام کە شتێکی ئاوها لە ناکاوێکا ڕوو بدات. لەو ڕۆژەشدا زۆرم پێ خۆشە بێت سەرنووسەری ڕۆژنامەیەکی ڕۆژانەی بەناوبانگ بم. بیرت ماوە کە لە سەرەتای ئەم نامەیەدا وتم ئەمەوێت پرسیارێکت ئاڕاستە بکەم؟ زۆر مەبەستە بزانم بە چ شێوەیەک وەڵامی ئەو پرسیارە ئەیتەوە بەڵام هێشتام شتم ماوە کە بۆتی باس بکەم. تەلیسکۆبەکەی هۆبڵ ئەوە دیسان هاتەوە پێشەوە. لەوێدا دڵنیا بووم کە پرسیارە گەورەکەی باوکم پەیوەندییەکی بە گەردوونەوە هەیە. لەسەر جێگاکەم بەرز بوومەوە و لە پەنجەرەکەوە تەماشایەکی دەرەوەم کرد. هێشتام هەر بەفرەباری. بەڵام لە دڵی خۆما وتم هیچ گرنگیەکی نییە چونکە تەنانەت ئەگەر هەموو ڕووی زەویش بە هەوا داپۆشرابێت هێشتام تەلیسکۆبەکەی هۆبڵ ئەتوانێت وێنەی زۆر ورد و ڕوونی گەلە هەسارەکانی تر بگرێت کە چەندەها ملیار ساڵی تیشکی لە گەلە هەسارەی کاکێشانی خۆمانەوە دوورن بەدەر لەوەش تەلیسکۆبەکە شەو و ڕۆژ کارەکات و وچانی نییە. تا ئێستاکە بە سەدان هەزار وێنەی بۆ ناردووینەتەوە و زیاتر لە 10,000 تەنی ئاسمانی شی کردۆتەوە. بڕی ئەو داتایەی ڕۆژانە دەینێرێتەوە هارد دیسکی کۆمپیوتەرێکی ئاسایی ماڵان پڕەکاتەوە. بەڵام بۆچی باوکم دیسانەوە دەربارەی تەلیسکۆبەکەی ئاسمان نووسییەوە؟ بڕی ئەو داتایەی ڕۆژانە دەینێرێتەوە هارد دیسکی کۆمپیوتەرێکی ئاسایی ماڵان پڕەکاتەوە. بەڵام بۆچی باوکم دیسانەوە دەربارەی تەلیسکۆبەکەی ئاسمان نووسییەوە؟ من لەوە تێناگەیشتم. نەمەزانی ئەو تەلیسکۆبە چ پەیوەندییەکی بە کچەی پرتەقاڵەوە هەیە. بەڵام ئەوە گرنگترین شت نەبوو. لەوە گرنگترەوە بوو کە باوکم بە شێوەیەکی گشتی ئاگای لەو تەلیسکۆبە بوو. ئەو هێندە تێگەیشتبوو کە گرنگییەکی مەزنی بۆ مرۆڤایەتی هەیە. ئەو بەر لەوەی نەخۆش بکەوێت و بمرێت فریای هێندە کەوتووە. ئەو تەلیسکۆبە دواهەمین شت بووە کە سەرقاڵی بووە. چاوی گەردوون. من هەرگیز لەوەوبەر بەو شێوەیە بیرم لە تەلیسکۆبەکەی هۆبڵ نەکردبووە. وەک پەنجەرەیەکی مرۆڤایەتیم بینی کە بەسەر گەردوونا دەیڕوانی. بەڵام لە ڕاستیدا هیچ زیادەڕۆییەک ناکەین گەر ئەو تەلیسکۆبەی ئاسمان بە چاوی گەردوون ناوزەند بکەین. لە کاتی خۆیدا خەڵکی لە ڕادە بەدەر سەرسامی یەکەمین هێڵی قیتاری نەرویجی نێوان ئۆسلۆ و ئایدسفۆل بوون. ئەتوانین بڵێین کەمێک بە زیادەڕۆییەوە لێیان ئەڕوانی. ژمارەی دانیشتوانی نەرویج لە یەک لەسەر هەزاری دانیشتوانی سەر زەوی تێناپەڕێت. و لەوانەیە ژمارەی دانیشتوانی ئەو شارانەی نێوان ئۆسلۆ و ئایدسفۆل لە ساڵی 1880 دا یەک لەسەر دەی ئەو بەشەی پێکهێنابێت. بەڵام لەگەڵ تەلیسکۆبەکەی هۆبڵدا هەموو دانیشتوانی سەر زەوی ئەتوانن سەفەر بە ناو هەموو گەردوونا بکەن. شەش مانگێک بەر لەوەی باوکم بمرێت ئەو تەلیسکۆبەیان ناردە ئاسمان کە بە دەوری زەویدا بخولێتەوە. ئەو کاتە دوو ملیارد دۆلاری تێچوو بوو. من حسابم کردووە گەر ئەو پارەیە بەسەر هەموو دانیشتوانی زەویدا دابەش بکەین هەر کەسە و چوار کرۆنێکی بەرەکەوێت. ئەوەش بە بڕوای من بلیتێکی هەر زۆر هەرزانە بۆ ئەوەی لەم سەرەوە بۆ ئەو سەری هەموو گەردوون سەفەر بکەیت. هەر بۆ بەراوردکردن ئەمڕۆکە بلیتێکی ئەمسەر و ئەوسەری نێوان دوو شاری ئۆسلۆ و ئایدسفۆل نزیکەی 200 کرۆنە. من پێم وا نییە هێندە هەرزان بێت. ئەگەر خەڵکی تریش هەمان بڕوای منیان هەیە ئەوا ئەتوانن سکاڵایەک ڕەوانەی سکەی قیتاری نەرویجی بکەن. من مەبەستم نییە بە خراپە باسی سکەی قیتاری نەرویجی یان قیتارە بچکۆلە کۆنەکەی نێوان ئۆسلۆ و ئایدسفۆل بکەم. بەڵام من ئەمەوێت بڵێم تەلیسکۆبەکەی هۆبڵ گرنگترێکە بۆ مرۆڤایەتی. تەنانەت لەوانەیە بەلای جوتیارەکانی مەملەکەتی ڕۆمیشەوە گرنگ بێ. بەڕاستی زیادەڕۆیی نییە گەر بڵێین تەلیسکۆبەکەی هۆبڵ. چاوی گەردوونە. بارحاڵ باوکم لەو بڕوایەدا نەبووە، بە مەرجێک هێندەشی نەبینی کە چاویلکەی نوێیان بۆ دانا. ئەو نووسیبووی تەلیسکۆبی هۆبڵ ئۆرگانی هەستی گەردوونە. وابزانم بە تەواوەتی لە مەبەستی تێگەم. تا ڕادەیەک ئەتوانین بڵێین ناردنی تەلیسکۆبی هۆبڵ بۆ ئاسمان هەنگاوێکی بچکۆلە بوو کە مرۆڤایەتی هەڵیهێنا، چونکە لە ساڵی 1990 دا تەلیسکۆبێکی زۆر بەهێز و کەشتی ئاسمانیش هەبوو، بەڵام هاوکات هەنگاوێکی مەزن بوو کە گەردوون هەڵیهێنا. چونکە لە بنەڕەتدا هەر لەبەر خاتری سەرتاپای گەردوونە کە مرۆڤایەتی هەوڵەیات وەڵامی نهێنی گەردوون بدۆزێتەوە. نە لەوە زیاتر و نە کەمتریش. گەردوون پێویستی بە پانزە ملیارد ساڵ بووە بۆ ئەوەی بتوانێت شتێکی هێندە گرنگی وەک چاوێک بەرهەم بهێنێت کە لە ڕێگەیەوە بتوانێت خۆی خۆی ببینێت. نزیکەی سەعاتێکم پێچوو تاوەکو ئەو ڕستەیەم نووسی. هەر لەبەرئەوەشە کە بە ڕەش ئەینووسم و دەریەخەم. لە دڵی خۆما وتم خەریکە نزیک ئەبمەوە. بە پەلە دەستم کردەوە بە خوێندنەوە. هێندەی نەمابوو ببمە شاهیدی لەدایکبوونی خۆم. ئەوەم زۆر بەلاوە تایبەتی بوو. هەموو مناڵێک لە ئاهەنگێکی کۆکتێلدا لەدایک نابن. دە فەرموو بابە، بەردەوام بە لەسەر چیرۆکەکەت. مەبەستم نەبوو قسەکانت پێ ببڕم. تۆ بوویت کە پرسیارت دەربارەی تەلیسکۆبەکەی هۆبڵ لێکردم و وتت چی بەسەر هاتووە. منیش ناچار بووم وەڵامت بدەمەوە. جۆرج، لە ئێستا بە دواوە ئەبێت لە کورتی بیبڕمەوە. ناچارم وا بکەم، چونکە خەریکە کاتم نامێنێت. سبەینێ کارێکی گرنگم هەیە. لەبەرئەوە دایکت ئەتباتە باخچەی ساوایان. پێکەوە لە باڵەخانە بچکۆلەکەی ئادەمستوندا بۆ ماوەی چوار ساڵ پێکەوە ژیاین. ڤێرنیکا پەیمانگای هونەرە جوانەکانی تەواو کرد و وەک ئەزانیت بەردەوام بوو لەسەر وێنەکێشان. بەرە بەرەش وەک مامۆستایەک دەستی بە کارکردن کرد. وانەی شێوە و ڕەنگی لە قوتابخانەیەکی دواناوەندی ئاوتەوە. من خۆشم خوێندنەکەم تەواو کرد و بووم بەو شتەی کە پێیەڵێن پزیشکی یاریدەدەر. واتە ئەبوایە بۆ ماوەی دوو ساڵ لە خەستەخانەیەکدا ئیشم بکردایە. بێگومان تۆ خۆ دەزانیت کە نەنە و باپیرە لە شاری تۆینسنبێرگدا لەدایک بوون. کتومت لەو سەردەمە دایانویست خەونێکی کۆنیان بهێننە دی و لە کاتی خانەنشینیاندا بگەڕێنەوە بۆ ئەوێ. ڕۆژێکیان لە پڕێکدا وتیان خانوویەکی بچکۆلەی ڕۆمانسیمان لە نۆردبیۆدا کڕیوە. براکەشم، واتە مامە ئاینا، هێندە نەبوو کە پەیوەندی بە جیهانی دەریاوانییەوە کردبوو، بووبوو بە دەریاوان. وابزانم هەر لە دەست خەفەتی ئەزموونێکی دڵداری تاڵ ڕایکردبوو. بەو شێوەیەش من و ڤێرنیکا گواستمانەوە بۆ خانووەکەی هۆمڵەفای. بێگومان ناچار بووین قەرزێکی زۆری بۆ بکەین، بەڵام لەو کاتەدا داهاتێکی باشمان هەبوو. یەکەمین ساڵ کە گواستمانەوە بۆ هۆمڵەفای، دەستێکی باشمان بە باخچەکەدا هێنا. بێگومان هەردوو دار سێوەکەمان هێشتەوە. هێندە دەستکاری دار هەرمێکە و دار گێلاسەکەشمان نەکرد. هەر ئەوەندە بوو کە کەمێک لقە زیادەکانیانمان بڕی و نەختێک سەمادمان پێوە کردن. دەوەنی تووتڕکەکەشمان وەخۆی هێشتەوە. دڵیشمان نەهات دەوەنی ترێ ڕێوییەکە و ڕێواسەکان و تووتڕکە سوورەکان ببڕینەوە. بەڵام گوڵە لەیلاق و گوڵە موعینی و هایدرانجامان ڕوان. ئەو شتانە بە ئارەزووی ڤێرنیکا بوو. من نزیکەی هەموو ژیانم لەو باخچەیە ئەژیابووم، بەڵام وا لە پڕێکا ئەو بووە خاوەنی. لە ڕۆژە خۆشەکاندا کەرەسەی وێنەکێشانی ئەبردە باخچەکەوە و وێنەی ئەو گوڵ و دارانەی ئەکێشا کە لە باخچەکەیا سەوزە بوون. کەڕەتێکیان چووینە باخەکەوە کە تووتڕێک لێ بکەینەوە. لە ناکاوە هەنگێکی گەورە لەسەر گوڵە سێپەڕەکە بەرز بۆوە و بە خێراییەکی زۆر بەرەو ئاسمان فڕی. لەوێدا بیرم لەوە کردەوە کە هەنگێکی گەورە لە فڕۆکەیەکی جامبۆ خێراترێک ئەفڕێت. هەڵبەتە بە پێی کێشی لەشە بچکۆلەکەی خۆی. ئەو باسەم لای ڤێرنیکا کردەوە و کەوتینە پێوانەکارییەکی سادە. وامان دانا کە کێشی هەنگێکی گەورە نزیکەی 20 گرامێک ئەبێت و بەلایەنی کەمەوە دە کیلۆمەتر لە کاتژمێرێک هابڕێت. ئەوجا فڕۆکە جامبۆکە فڕۆکەیەکی وا 800 کیلۆمەتر لە کاتژمێرێک هابڕێت. واتە لە چاو هەنگێکی گەورەدا 80 جار خێراترێک ئەفڕێت. بەڵام 80 کەڕەت 20 گرام ئەکاتە کیلۆ و نیوێک. من و ڤێرنیکا گومانمان نەبوو کە فڕۆکەیەکی بۆینگی 747 کێشەکەی هەر زۆر زۆر لەوە زیاترێکە. لەبەرئەوە هەنگێکی گەورە بە پێی کێشی خۆی لە چاو فڕۆکەیەکی جامبۆدا چەندەها هەزارجار خێراترێک ئەفڕێت. جگە لەوەش فڕۆکەیەکی بۆینگی 747 چوار ماتۆڕی هەیە و هەنگی گەورە شتی وای نییە. هەنگێکی گەورە لە فڕۆکەیەکی پەروانەداری ساکار ئەچێت. پێکەنین. هەردووکمان پێکەنینمان بەوە هات کە هەنگێکی گەورە ئەتوانێت بەو خێراییە زۆرە بفڕێت. بەوەش پێئەکەنین کە لە شوێنێکا ئەژیان کە پێیان ئەوت هۆمڵەفای. هۆمڵەفای واتە شەقامی هەنگی گەورە. ڤێرۆنیکا فێری ئەوەی کردم کە بە چاوێکی تیژەوە تەماشای وردەکارییە جوانەکانی سروش بکەم. ئەو وردەکارییە بچکۆلانانەش لە ڕادە بەدەر زۆر بوون. هەر بۆ نموونە گوڵێکی ئەنیمۆن یان گوڵە شەوبۆیەکمان لێ کردەوە و تەماشامان ئەکرد. بۆ چەند ساتێک لەو پەرجووە بچکۆلانانە وردەبووینەوە. مەگەر جیهان ئەفسانەیەکی سەرسوڕهێنەر نەبێت؟ ئەمڕۆ، واتە لەم کاتەدا کە ئەم شتانە ئەنووسم، دڵتەنگ ئەبم کە بیر لەو هەنگە گەورەیە ئەکەمەوە کە کاتی خۆی لە چەند ساتێکی کەمدا هەڵهات و فڕی. ئێمە ئەو پاشنیوەڕۆیە بەوە چووبووینە باخەکەوە کە تووتڕک لێ بکەینەوە. جۆرج، ئەو کاتە ئێمە بە تەواوەتی خۆمان دا بۆ دەست ژیان. هەر زۆر بێخەم بووین و بۆ هەموو شتێک کراوە بووین. ئومێدەوارم تۆش ئەو مێشکە کراوەیەت لە ئێمەوە بۆ مابێتەوە و بتوانیت ئەو نەهێنیە بچکۆلانانە ببینیت. چونکە ئەو شتە وردانە لە ئەستێرە و گەلە هەسارەکانی ئاسمان کەمترێک مێشک ناوروژێنن. من پێم وایە ئافراندنی هەنگێکی گەورە زیرەکیەکی زیاتری ئەوێت وەک لە دروستکردنی کونێکی ڕەشی ئاسمان. من هەر لە سەردەمی مناڵیمەوە هەمیشە ئەم جیهانەم وەک جادوویەکی سەرنجڕاکێش بینیوە. تەنانەت زۆر پێشەوەی کە لە شەقامەکانی ئۆسلۆدا بکەومە سیخوڕیکردنی کچەی پرتەقاڵ. ئێستاش وا هەستەکەم من شتێکی وەهام بینیوە کە کەسی تر چاوی پێ نەکەوتووە. بۆم سەختە بتوانم بە چەند وشەیەکی سادە گوزارشت لەو هەستەم بکەم. بەڵام مەزەنەی ئەو کاتەی جیهان بکە کە هێشتام ئەو شتە مۆدێرنانەی وەک یاساکانی سروشت و تیۆری گەشەکردن و ئەتۆمەکان نەهاتبوونە ئاراوە. ئەو کاتە بهێنە بەرچاوت کە هێشتام باسی دی ئێن ئەی و کیمیای بایۆلۆجی و خانە دەماریەکان نەئەکرا. بەڵێ، وێنای ئەو سەردەمە بکە کە هێشتام زەوی نەئەخولایەوە و نەبووبووە ئەستێرەیەکی ئاسمان. مەزەنەی ئەو کاتە بکە کە هێشتام لەشی ئەم مرۆڤە لووتبەرزە دابەش نەکرابوو بەسەر دڵ و سی و گورچیلە و جگەر و مێشک و سووڕی خوێن و ماسوولکە و گەدە و ڕیخۆڵەدا. من باسی ئەو کاتە ئەکەم کە مرۆڤ مرۆڤ بووە. مەبەستم لەوەیە کە مرۆڤێکی پڕاوپڕ و پڕ شانازی بووە. نە هیچ شتێک زیاتر و نە کەمتریش. ئەو کاتە جیهان ئەفسانەیەکی پرشنگدار بووە. لە پڕێکدا ئاسکە کێوییەک لە قەراغی دارستانەکەوە بە هەڵبەز و دابەز دێتە دەرەوە. بۆ ماوەی چرکەیەک بە گوڕ تەماشا ئەکات و دواتر بۆی دەرەچێت. چ ڕۆحێکە کە ئەو گیاندارە ئەجوڵێنێتەوە؟ ئەو وزە پڕ نەهێنییە چییە کە ئەم زەوییە بە گوڵ ئەڕازێنێتەوە و هەموو ڕەنگەکانی پەلکە زێڕینەی پێوە دیارە؟ ئەو وزە نادیارە چییە کە ئاسمانی شەو لە وێنەی نەخش و نیگارێکی مەزندا بە ئەستێرەی پرشنگدار ئەڕازێنێتەوە؟ وێنەی هەستکردنێکی ئاوها ڕاستەوخۆ ڕوون بۆ سرووشت لە حەکایەتە میللییەکاندا دەیانبینینەوە. هەر بۆ نموونە لە حەکایەتی برایانی گریمزدا، جۆرج، ئەو حیکایەتانە بخوێنەرەوە. حەکایەتە ئایسلەندییە کۆنەکان بخوێنەرەوە. میتۆلۆژیای یۆنانی و وڵاتانی ئەسکەندەناڤی کۆن بخوێنەرەوە. پەیماننامەی کۆنیش بخوێنەرەوە. جۆرج، تەماشای دونیا بکە. بەر لەوەی فیزیا و کیمیایەکی زۆر فێر بیت، تەماشای دونیا بکە. هاردەنگیرفیدا بەناوبانگە بە ڕەشەباکەی. ئا لەم ساتەدا ڕەوەیەک ئاسکەڕنەی کێوی بەوێدا تێپەڕن. ئێستاکە لە دوامەنزڵی ڕووباری ڕۆنەدا لە ئیلادی لاماگاردیودا لە نێوان هەردوو لقی ڕووبارەکەدا هەزارەها فلیمانگۆی ڕەنگ ئاڵ هێلانە دروستەکەن. لە دەشتەکانی ئەفریقاشدا چەندەها ڕەوە ئاسکی لە شولار ناسک بە شێوەیەکی بێ وێنە هەڵەبەزنەوە. چەندەها هەزار بەتریق لە قەراغ دەریای ئانتراکیسدا بەرامبەر یەکتری وەستاون و پێکەوە قسە ئەکەن. نەک هەر خراپی ناگوزەرێنن بەڵکو پێشیان خۆشە. بەڵام لێرەدا تەنها ژمارەکان گرنگ نین، بۆ نموونە گاکێوییەکی وریای تەنیا سەری لە دارستانە پڕ سنەوبەرەکەی ئیوستلاندەوە دەرەهێنێت، ساڵێک لەمەوبەر یەکێکیان ڕێگەی لێ تێکچووبوو تا ناو هۆمڵەفای هاتبوو. لیمینگێکی لە ترساتۆقیو لە نێوان کۆڵەکەی ئەمبارەکانی فایستۆیڵیندا دێت و ئەچێت. سەگێکی ئاوی قەڵەو بە سگدا خۆی فڕێیاتە ناو دەریاچە بچکۆلەکانی تۆنسنبێرگەوە. قەت پێم نەڵێیت کە سروشت پەرجوویەک نییە. قەت پێم نەڵێیت کە جیهان ئەفسانەیەک نییە. ئەو کەسەی لە ژیانیدا لەوە تێنەگەیشتبێت، ڕەنگە لە ساتەوەختی کۆتایی ئەفسانەکاندا لێی تێبگات. چونکە لەوێدا دواهەمین دەرفەتمان دێتە بەردەست کە چاوبەندەکەمان داماڵین. دواهەمین بوارمان بۆ ڕەخسێ کە لە سەرسامیدا چاومان هەڵگڵۆفین. دواهەمین دەرفەتمان بۆ دێتە پێشەوە کە خۆمان بدەینە دەست ئەو پەرجووەی کە خەریکە ماڵاوای لێکەین و جێیهێڵین. جۆرج، بڵێی تۆ لەو شتە تێبگەی کەم نەمەوێ دەری ببڕم؟ هیچ کەسێک تا ئێستە بە قوڕگێکی پڕ لە گریانەوە ماڵاوایی نەکردووە لە زانستی ئەندازەی هێرقلیت یاخو لە سیستمی پۆڵێنکردنی ئەتۆمەکان. کەس فرمێسک هەڵناڕێژێت بۆ جیابوونەوەی لە خشتەی لێکدانی ژمارەکان یا بۆ جیابوونەوەی لە ئینتەرنێت. جیهانە کە ماڵاوایی لێکەین. خواحافیزی لە ژیان و ئەفسانە ئەکەین. هەڵبەتە ماڵاواییشە لەو کۆمەڵە کەسە کەمەی کە خۆشمانەوێن. هەندێ جار ئاواتەخواز بووم لەو کاتەدا بژیامایە کە هێشتام خشتەی لێکدانی ژمارەکانیان نەدۆزیبۆوە. یان بەلایەنی کەمەوە بەر لەوەی شیمیا و فیزیای مۆدێرن بێنە ئاراوە. چونکە ئێستاکە وا خۆمان دەرەخەین کە لە هەموو شتێک تێگەیشتبین. مەبەستم لە جیهانی پڕ لە جادووی ڕاستەقینەیە. بەڵام ڕێک لەم ساتەدا کە بەرامبەر شاشەی کۆمپیوتەرەکە دانیشتووم و ئەم دێڕانەت بۆ نووسم، ژیانم لە ناو جیهانێکی پڕ لە جادووی ئاوهایا بینم. من خۆم کەسێکم کە ئەهلی زانستم و نکۆڵی لە هیچ زانستێ ناکەم بەڵام هاوکات بینینێکی ڕۆحیشم بۆ ژیان هەیە بگرە تا ڕادەیەک تێڕوانینێکی ئەنیمیستیکیم هەیە. من هەرگیز پێم وانەبووە کە نیوتن یان داروین پەردەیان لەسەر خودی نهێنی ژیان هەڵماڵیبێت. ئەگەر وشەیەکت تووش بوو لێی تێنەگەیشتیت، بڕۆ سەیرێکی فەرهەنگە گەورەکە بکە، فەرهەنگێکی گەورەی مۆدێرن لە ژووری دانیشتنەکەدایە. بەڕاست. لە کاتی ئێستادا کە ئەم شتانە ئەنووسم، فەرهەنگێکی وامان هەیە، بەڵام ڕەنگە ئێستاکە بە لای تۆوە یەکجار هێندە مۆدێرن نەبێت. با نهێنییەکت پێ بڵێم. من بەر لەوەی دەست بکەم بە خوێندنی پزیشکی، دوو شتی ترم لە خەیاڵا بوو. ئەمویست یان ببمە نووسەر، واتە کەسێک کە بە وشە گوزارشت لەم ژیانە پڕ جادووە ئەکات کە تێیا ئەژین، پێم وابێت لەوە پێش باسی ئەوم بۆ کردیت، یاخود ئەمویست ببمە پزیشک، واتە کەسێک کە خزمەتی ژیان ئەکات. هەروا بۆ دڵنیایی خۆم لە پێشدا بڕیارما ببمە پزیشک. ڕاستە من فریا نەکەوتم ببمە نووسەر، بەڵام هێندە دەرفەتم بۆ ڕەخسا کە ئەم نامەیەت بۆ بنووسم. زۆرم پێ خۆش بوو کە لە خەستەخانەوە هاتمەوە و کچەی پرتەقاڵم ئەدی لە ناو باخەکەماندا خەریکی وێنەکردنی گوڵە گێلاسێک بوو. هەر ئەدوت خەوێکی گەورەی ژیانم هاتۆتە دی. ڕۆژێکیان هاتمەوە ماڵەوە و لە باخچەکەدا بینیم. لە خۆشیانا کردمە باوەشم و تا ژووری نووستنەکەی سەرەوە دامنەنا. پێکەنی، ئای کە پێکەنی. ئەنجا لەسەر جێگای خەوەکە پاڵم خست و فریوم دا کە پێکەوە بخەوین. من پێم شەرم نییە باسی ئەم لایەنەی ئاسوودەییەشت بۆ بکەم کە تیایا ژیاین. بۆ شەرم بکەم؟ ئەو وەک پەتێکی سوور خاڵێکی سەرەکی و دیاری ئەم چیرۆکەیە. هەر دوای یەک دوو مانگێک کە خانووەکەمان نوێ کردەوە، بڕیارمان نا بە هیچ شێوەیەک ڕێگە لە مناڵبوون نەگرین. ئێمە هەر لە یەکەمین شەوەوە کە لەو خانووەدا بردمانە سەر، ئەو بڕیارەمان نا. لەو شەوەوە دەستمان کرد بە دروستکردنی تۆ. بەو شێوەیەش جۆرج کە تۆ لەدایک بوویت، ساڵ و نیوێک بوو کە گواستبوومانەوە هۆمڵەفای. زۆر شانازیم بە خۆمەوە کرد کە یەکەمین کەڕەت تۆم کردە باوەشم. وەک کوڕێک لەدایک بوویت. وابزانم گەر کچ بوویتایە ناومان نەنایت ڕامفی. خۆ دەزانی لە یەکێک لە خەیاڵەکانما ئەوە ناوی کچە بچکۆلەکەی کچەی پرتەقاڵ بوو. ڤێرنیکا هیلاک و ماندوو ڕەنگ پەڕیو بوو لە دوای مناڵبوونەکەی، بەڵام خۆشبەخت بوو. وابزانم ناکرا لە هێندە زیاترێک ئاسوودە بین. لەوێوە ئیدی سەردەمێکی نوێ دەستی پێکرد و کۆمەڵێک یاسای تازە هاتنە ئاراوە. ئەمەوێت لەم بارەیەوە نهێنییەکت بۆ بگێڕمەوە. لەو خەستەخانەیەدا هاوەڵێکی پزیشکی خۆمی لێبوو. کە تۆ لەدایک بوویت شامپانیای بۆ من و دایکت هێنایە ناو قاوشەکەوە. هەڵبەتە ئەوە ڕێگەی پێنایرا، بگرە هەر زۆر قەدەغەش بوو. ئەمەوێت لەم بارەیەوە نهێنییەکت بۆ بگێڕمەوە. لەو خەستەخانەیەدا هاوەڵێکی پزیشکی خۆمی لێبوو. کە تۆ لەدایک بوویت شامپانیای بۆ من و دایکت هێنایە ناو قاوشەکەوە. هەڵبەتە ئەوە ڕێگەی پێنایرا، بگرە هەر زۆر قەدەغەش بوو. بەڵام پەردەی ئەو پەنجەرەیەمان دادایەوە کە بەسەر مەمەڕەکەیای ڕوانی. هەرسێکمان بە خۆشی ئەو ژیانە نوێی کە تۆ دەستی پێکردبوو، پەرداخێک شامپانیامان نۆش کرد. بێگومان شامپانیامان نەیا بە تۆ، بەڵام هەر زوو تۆمان خستە بەر مەمکی ڤێرنیکا. ئەو زۆری نەخواردبۆوە، بەڵام بەلایەنی کەمەوە یەک دوو قومی بچکۆلەی فڕ کردبوو. کاتی خۆی کە کچەی پرتەقاڵ بۆ بەڕێکردنم لەگەڵما هاتە فڕۆکەخانەکە ئیشبیلیا، چاومان بە کۆترێکی سپی مردارەوەبوو کەوت. لەسەر ئاوەڕۆی تەنی شەقامەکەیا کەوتبوو. ئەوە نیشانەیەکی شووم بوو، لەوانەشە بەهۆی ئەوە بووبێت کە من پەیڕەوی هەموو یاساکانی حیکایەتەکەم نەکرد. ئەوەت لە یادە کە لە جەژنی پاکدا چووین بۆ خانوو هاوینەکەمان؟ ئەو کاتە تۆ تەمەنت نزیکەی سێ ساڵ و نیو بوو، بەڵام بێگومان هیچ شتێکی ئەو کاتەت بیر نەماوە. قوتابیانی بەشی پزیشکی کەمێک دەروونناسیش ئەخوێنن. زۆر دەگمەنە ئەو شتانەمان بیر بکەوێتەوە کە لە پێش تەمەنی چوار ساڵیماندا ڕوویان ناوە. لە یادمە من و تۆ پاڵمان بە دیوارەکەوە نابوو. پرتەقاڵێکمان لەت کردبوو، یەکی لەتێکمانە خوارد. بیرمە فێرنوکە بە کامێرای ڤیدیۆکەی ئەو دیمەنەیە گرت. ئەدوت هەستی کردووە کە شتێک بەرەو کۆتایی ئەچێ. بە یارمەتیت لێی بپرسە و بزانە ئەو کاسێتەی نەماوە؟ ڕەنگە پێی خۆش نەبێ کە نیشانت بدا، بەڵام لەگەڵ ئەوەشدا تۆ هەر پرسیاری لێ بکە. لە دوای جەژنی پاکەوە بۆم دەرکەوت کە زۆر بە قورسی نەخۆشم. فێرنیکا باوەڕی پێ ناکردم. بەڵام من خۆم هیچ گومانێکم نەبوو، لە لێکدانەوەی نیشانەدا کۆڵێک زیرەک بووم، هەروەها لە دەستنیشانکردنی نەخۆشیشدا کارامەم. دواتر چوومە لای برادەرێکی پزیشکم. بەڕاست، هەر ئەو کوڕە بوو کە کاتی خۆی لە ڕۆژی لەدایکبوونی تۆدا شامپانیاکەی بۆ هێناین. لە پێشدا چەند تاقیکردنەوەیەکی خوێنی بۆ کردم و دواتر سۆنەرێکی سیتی بۆ کردم. هەڵبەتە ئەو سۆنەرە جۆرە شێوەیەکی ئەشیعەیە. پاشان ئەویش گەیشت هەمان ئەنجام. هەردووکمان کوت و مت هەمان بڕوامان هەبوو. لەوێوە ئیدی ڕۆژانێکی تەواو نوێ سەریان هەڵدا. نەخۆشیەکەم کارەساتێک بوو. هەم بۆ من و هەم بۆ ڤێرنیکاش. بەڵام ناچار بووین هەتا بکرێت تۆ لە مەودای ئەو کارەساتە دوور بخەینەوە. دیسانەوە لە ناکاوێکا کۆمەڵێک یاسای نوێمان بەسەرا درا و ئەبوایە پەیڕەومان بکردنایە. کۆمەڵێک وشەی وەک تاسە و سەبر و بیرکردن بە تەواوەتی مانایەکی تریان ئەبەخشی. چیتر نەمانەتوانی پەیمان بە یەکتری بدەین کە هەموو ڕۆژێکی ساڵی داهاتوو پێکەوە بین. نەمانەتوانی پەیمانی هیچ شتێک بە یەکتری بدەین. لە پڕێکدا ماتەمینییەکی قورس دایگرتین و هەستمانەکرد زۆر ڕووت و ڕەجاڵین. یەک دوو ڕاناوی شیرینی ئێمە قڵیشێکی گەورەی تێکەوت. چیتر نەمانەتوانی داوای هیچ شتێک لە یەکتر بکەین. چیتر ناکرا هیوای ڕۆژانی داهاتوو پێکەوە دابەش بکەین. لە پاش خوێندنەوەی ئەم چەند دێڕانە کەمێک ئاشنای چیرۆکی ژیانی منە بیت. لایەنی کەم ئەزانیت من چ کەسێکم. هەرەوەش خۆی لە خۆیدا دڵشادمەکە. بەو شێوەیەش لە چاو زۆربەی ئەو کەسانەدا کە منیان ناسیوە تۆ باشترێک منەناسیت. هەرچەندە لەو کاتەوەی کە تەمەنت کەمێک لە خوار چوار ساڵەوە بوو من و تۆ ڕاستەوخۆ پێکەوە قسەمان نەکردووە. من لەم نامەیەدا زۆر بە ڕاشکاوی باسی خۆمم بۆت کردووە. هەمیشە لەگەڵ خەڵکانی ترا ئاوا قسەم نەکردووە. بێگومان لەوەش تێگەی کە کاتی خۆی چەندە بەلای منەوە سەخت بووە کە بە زۆرەملێی یاسا نوێکان پەسند بکەم. من خۆم زۆر بە باشی ئەمزانی ڕێگاکەم بەرەو کوێوە ملەنێ و ناچار بووم هێدی هێدی خۆم لەسەر ئەوە ڕابهێنم کە بەڕاستی لە ماوەی داهاتوودا تۆ و ڤێرنیکا بەجێهێڵم. بەڵام جۆرج، پرسیارێک مێشکی گوشیوم و زۆرم پێ خۆشە ئاڕاستەتی بکەم. وابزانم چیتر خۆم پێ ڕاناگیرێت. بەڵام با لە پێشدا باسی ئەو شتەت بۆ بکەم کە چەند هەفتەیەک لەمەوبەر لێرە لە هۆمڵەفایدا ڕوویدا. ڤێرنیکا هەموو پێشنیوەڕوانێک ئەچێتە قوتابخانە. لەوێ خوێندکارە گەنجەکان فێری وێنەکێشانی پرتەقاڵ ئەکات. من خۆم داوام لێکرد کە بە درێژایی ڕۆژەکە لە ماڵەوەدا لەلام نەمێنێتەوە. ئێمە نانی بەیانیان پێکەوە خۆین. ئینجا من تۆ بەمە باخچەی ساوایان. دواتر چەند سەعاتێک بە تەنها ئەمێنمەوە. لە بەردەم کۆمپیوتەرەکەی ژووری دانیشتنا دانیشم و ئەم نامە دوور و درێژەت بۆ نووسم. زۆر جار بۆ ئەوەی پێ لە پارچەی شەمەنەفەرە تەختەکەت نەنێم، ناچارم بە ژوورەکەدا بە بازبازۆکی هەنگاو بنێم. خۆ ئەگەر جێگۆڕکێمان بە پارچەیەکی بکردایە یەکسەر هەستت پێ ئەکرد. تاوناتاوێک ناچارم لە ماوەی ئەو چەند سەعاتەدا پاڵکەوم و سەرخەوێک بشکێنم. بەڵام نەک لەبەرئەوەی کە ئازارم هەیە، بەڵکو لەبەرئەوەیە کە شەوانە پەرێشانم و ئارامیم لەبەر بڕاوە. شەوان بیرکردنەوەکان وروژمم بۆ دێن و بە تەواوەتی لە تو پەتمەکەن. ڕێک لەو کاتانەدا کە پاڵەکەوم و ئەمەوێت بخەوم زۆر بە قوڵی هەموو ئەو مەتەڵە غەمگینانە ئەبینم زۆر بە قوڵی ئەو حەکایەتە ناقۆڵایە ئەبینم کە هیچ پەریەکی میهرەبانی تێدا نییە تەنها پڕە لە نیشانەی شوم و دێو و درنج و ڕۆحی تۆقێنەر لەبەرەوە باشترێکە بە شەو نەخەوم و لە بریەوە هەموو ڕۆژێک بەیانیان کە دنیا ڕووناکە لەسەر قەنەفەکە سەرخەوێ بشکێنم من ئەو خەو زڕانم بەلاوە سەخت نییە چونکە ئەزانم تۆ ڤێرنیکا لە ماڵەوەن و هەردووکتان خەوتون هێندەش ئەزانم گەر بمەوێ توانم ڤێرنیکا خەبەر بکەمەوە جار جارێ خەبەر یەکەمەوە و بە دیارمەوە دانیشێ چەند کەڕەتێکی کەمیش هەردووکمان بە درێژایی شەو پێکەوە دانیشتوین و ڕۆژمان کردوتەوە لەو شەوانەدا هێندە قسەمان ناکرد. هەرەوەندە بوو کە پێکەوە دانیشتین و هیچی تر. چایەکمان لێنا و پارچە نانێکمان بە قاشێک پەنیرەوە خوارد. ژیانمان بەو شێوەیە بوو جۆرج. یاسا نوێکان بەو جۆرە بوون. ئێمە توانین بۆ ماوەی چەندەها کاتژمێر دانیشین و دەستی یەکتر بگرین. هەندێ جار تەماشایەکی دەستی یەکەم. زۆر نەرم و جوانە. سەیری دەستی خۆشمەکەم. تەماشای پەنجەیەک یانی نۆکێکی خۆمەکەم و لە دڵی خۆماڵێم ئاخۆ تاکەی ئەم پەنجەیەم هەبێت. هەنێ جاریش دەستی بەرزەکەمەوە بۆ لای لێوم و ماچیەکەم. نیازمە دەستی ئەو هەتا دواهەمین چرکە لە ناو دەستما بێ. ڕەنگە لەو کاتەدا دەستی بگرم کە لە خەستەخانە ئەکەوم. پێچێ ڕێک هەتا ئەو کاتەی لە دواجارە دەسم شلە بێت و دەسی بەرێم. بۆ ماوەی چەندەها و چەندەها سەعات دەسی لە ناو دەسما بێت. هەردووکمان هەر لە ئێستاوە لەسەرەوە ڕێکەوتوین کە بەو شێوەیە بێت. ئەویش خۆی پەیمانی داومەتێ، من ئەوەم بەلاوە خۆشە. بەڵام لە هەمان کاتیشدا هێندە ناخۆشە کە ناتوانم بە وشە دەری ببڕم. ئەو کاتەی کە دەست لەم گەردوونە بەرێم، دەستی گەرم و پڕ لە ژیانی کچەی پرتەقاڵ بەرێم. جۆرج، مەزەنەیەوە بکە لە لاکەی تریشدا دەستێک هەبوایە و بمانتوانیایە بیگرین. بەڵام من لەو بڕوایە نیم لایەکی تر بوونی هەبێت. تا ڕادەیەکی زۆریش دڵنیام لەوە. ئەو شتانەی کە بوونیان هەیە هەتا ئەو کاتە ئەمێنەوە کە هەموو شتێک کۆتاییان پێدێت. بەڵام زۆر جار دەستێکی تر دواهەمین شتە کە دەستمانی پێوەیە. لەو پێش نووسی بووم هێندەی من بزانم پێکەنینی یەکێکە لەو شتانەی کە زۆر ساریە. پێچێت دڵتەنگیش لە کەسێکەوە بۆ کەسێکی تر بچێت. بەڵام ترس و دڵەڕاوکێ شتێکی جیاوازە. هەروا بە ئاسانی هەروەک پێکەنین و دڵتەنگی لە کەسێکەوە بۆ کەسێکی تر ناچێت و هەروەک خۆی مێنێتەوە. ترس و دڵەڕاوکێ تا ئەندازەیەکی یەکجار زۆر لە لای خۆمان ئەمێنێتەوە. جۆرج، من ئەترسم. لەوە ئەترسم لەم جیهانە بکرێمە دەرەوە. لە چەند ئێوارەیەکی وەک ئەم ئێوارەیە ئەترسم کە ڕێگەم پێ نادرێت بیانبینم. بەڵام شەوێکیان تۆ خەبرێ بووەوە. بەڕاست خۆ من ویستم باسی ئەوت بۆ بکەم. من لە بەرهەیوانەکە دانیشتبووم. لە پڕێکا بینیم بە هێواشی لە ژوورەکەتەوە هاتیتە دەرەوە و خۆتت کرد بە ژووری دانیشتنا. چاوێکت بۆ هەڵگڵۆفی و تەماشایەکی چواردەورەکەت کرد. بە شێوەیەکی ئاسایی کە خەبەرت دەبۆوە بە پلیکانەکاندا سەرەکەوتیت و ئەهاتیتە ژووری نووستنەکەی ئێمە. بەڵام ئەو شەوە لە ژووری دانیشتنەکەدا وەستایت. وابزانم هەر لەبەر ئەوە بوو کە ئەو هەموو گڵۆپەت بە داگیرساوی بینی. هاتمە ژووری دانیشتنەکە و لە باوەشما دامنایت. تۆ وتێ خەوم لێ ناکەوێت. من و دایکت جارجارێک ئەمان وت بابە خەوی لێ ناکەوێت. پێم وابێت تۆش لاسایی ئەوەت کردەوە. لێت ناشارمەوە لەوێدا کە بینیم خەبرت بۆتەوە و هاتیت بۆ لای من هەستم بە خۆشیە کرد کە ناتوانم وەسفی بکەم ڕێک لەو کاتەدا هاتیت کە لە ڕاددە بە دەر پێویستم پێت بوو هەر لەبەرەوە هیچ هەوڵم نەدا کە بتخەمەوە ناو جێگا زۆرم حەزە کرد باسی هەموو شتێکت بۆ بکەم بەڵام زۆر باشی ژەمزانی کە ناتوانم چونکە تۆ زۆر بچکۆلە بوویت بەڵام لەگەڵەوەشدا هێندە گەورە بووی کە دڵنەواییم بدەیتەوە گەر هەر ئەوەندە بتتوانیایە بە خەبەر بیت و خەوت لێ نەکەوتایە، پێم خۆشە بوو ئەو شەوە چەند سەعاتێک لەگەڵتا دابنیشم. یەکێک بوو لەو شەوانەی کە دامنابوو ڤێرنیکا خەبەر بکەمەوە. گەر تۆ. بتوانیبایە وازم لەوە هێنا بۆ خۆی بخەوتایە. ئەو شەوە ئاسمان ساف بوو. هەر لەبەر هەیوانەکەوە ئاسمانی پڕ ئەستێرەمە دی. لە نیوەی دووەمی مانگی هەشتا بووین و وابزانم لەوە پێش هەرگیز ئاسمانی پڕ ئەستێرەت نەدیبوو. بەلایەنی کەمەوە لە شەوانی ڕووناکی ئەو هاوینەدا نەتدیبوو. ساڵی پێشووتریش هەر زۆر ورد بوویت، بلووسێکی گەرم و پانتۆڵێکم لەبەر کردیت و خۆشم قەمسەڵەیەکم لەبەر کرد. ئەوجا من و تۆ چووینە بەر هەیوانەکە و بۆی دانیشتین. گڵۆپی ژوورەکەم کوژاندبۆوە. پاش ئەوەی کە چووینە بەر هەیوانەکە، گڵۆپەکانی دەرەوەشم کوژاندەوە. لە پێشا ئاماژەم بۆ مانگ کرد. هەر وەک دەمی چەقۆیەک تەنک ئەهاتە بەر چاو. لە لای ڕۆژهەڵاتەوە لە خوارووی ئاسمانەوە دیار بوو. ڕووی بە لای ڕاستدا وەرچەرخاندبوو، واتە مانگی پڕ نەبوو. من ئەوانەم بۆ باس کردیت. لەسەر باوەشم دانیشتبوویت و هەموو ئەو ئارامییەی چواردەورت بۆ خۆت هەڵەمژی. منیش لەو ئارامییەم خواردەوە کە لە تۆوە بە لێشاو ئەهاتە دەرەوە. دواتر پەنجەم بۆ هەموو ئەستێرە و هەسارەکانی ئاسمان ڕاکێشا. هەر زۆرم پێ خۆش بوو باسی هەموو شتێکت بۆ بکەم. باسی ئەو حەکایەتە گەورەیەت بۆ بکەم کە ئێمەش بەشدار بووین تیایا. پێم خۆش بوو باسی ئەو وێنە مەزنەت بۆ بکەم کە من و تۆ دوو بەشی هەر زۆر زۆر بچکۆلەیمان پێگەیەنا. ئەو حەکایەتەش هەندێ یاسا و ڕێسای خۆی هەیە کە ناتوانین لێیان تێبگەین. هەندێ لەو یاسایانەمان پێ خۆشە و هەندێکی تریانمان بەلاوە خۆش نییە، بەڵام لە هەموو بارێکدا ناچار بووین قبوڵیان بکەین. من دڵنیا بووم وامزانی پاش ماوەیەکی کەم ئەبێت بەجێت بهێڵم، بەڵام نەمەتوانی ئەوەت پێ بڵێم. منم زانی کە خەریک بوو لە تەواوی ئەو حیکایەتە گەورەیەدا هاتمە دەرەوە کە من و تۆ ڕێک لەو کاتەدا تەماشامانە کرد. بەڵام نەمەتوانی ئەوەت لەلا بدرکێنم. لە بریەوە باسی ئەستێرەکانم بۆ کردی. لە سەرەتادا بە شێوەیەک باسم کرد کە تۆ لێی تێبگەی. بەڵام هێندەی نەبرد کەوتمە گەرمەی باسەکەوە و نەختە نەختە بە ڕاشکاوی کەوتمە باسکردنی گەردوون. هەر ڕێک ئەدوت بۆ کوڕێکی گەورە قسە ئەکەم. جۆرج، تۆ ڕێگەت پێدام قسە بکەم. پێت خۆش بوو کە ئەو شتانەت بۆ باس بکەم. هەرچەنە نەدەتوانی هەموو ئەو نەهێنی و مەتەڵانە لێک بدەیتەوە کە من باسمەکردن. ڕەنگە بڕێکی زیاتر تێگەیشتبیت وەک لەوەی من مەزەندەمە کرد. بارحاڵ نە قسەکانت پێ بڕیم و نە خەویشت لێکەوت. وا هاتە بەرچاوم کە ڕێک لەو شەوەدا هێندە دەزانی کە نابێت پشتم لێ هەڵماڵیت. وابزانم هەستێ بەوە کرد کە لە بنەڕەتدا من لات دانەنیشتووم بۆ ئەوەی ئاگام لێت بێ، بەڵکو تۆ بە دیار منەوە دانیشتوویت، تۆ ئاگات لە من بوو. پێم وتیت ئێستاکە شەوە. چونکە گۆی زەوی بە دەوری تەوەرەی خۆیدا خولێتەوە و لەم کاتەدا پشتی لە خۆر کردووە. دواتر بۆم ڕوون کردیتەوە وتم تەنها لەو کاتانەدا کە خۆر هەڵدێت یان ئاوا دەبێت هێندە بینین کە زەوی ئەخولێتەوە. وابزانم لەوە تێگەیشتیت. هەرچەندە جارجارێک ئێواران گۆرانییەکمان ئەوت کە شیعرەکەی بەم شێوەیە دەستی پێکرد. ئێستاکە خۆر چاویە نوقێنێت، پاش ماوەیەکی تر منیش چاوەنوقێنم. ئەو گۆرانییەت لە یاد ماوە جۆرج؟ پەنجەم بۆ ئەستێرەی ڤینۆس ڕاکێشا وتم، ئەو ئەستێرەیەش هەر کوت و مت وەک زەوی لە خولگەیەکدا بە دەوری خۆرا ئەخولێتەوە. لەو کاتەی ساڵدا ڤینۆس لە لای ڕۆژهەڵاتەوە لە خوارووی ئاسمان ئابینرێت، چونکە لەو کاتەدا بە هەمان شێوەی زەوی تیشکی خۆری بەرەکەوێت. ئەوجا نهێنییەکم لا درکاندیت و وتم، هەموو کەڕەتێک کە تەماشای ڤینۆسەکەم بیر لە ڤێرنیکا ئەکەمەوە، چونکە ڤینۆس وشەیەکی کۆنە و مانای خۆشەویستی ئەبەخشێت. دواتر شتی ترم بۆ ڕوون کردیتەوە وتم هەموو ئەو خاڵە پرشنگدارانەی کە لە ئاسمانایان بینین ئەستێرەی ڕاستەقینەن و ئەوانیش هەر وەک خۆر ڕووناکی پەخشەکەنەوە چونکە هەر یەکێک لەو ئەستێرە بچکۆلانەی ئاسمان خۆرێکی ئاگرینە ئەزانی لەوێدا تۆ وتت چی؟ وتێ بەڵام تیشی ئەستێرەکان ڕەنگی پێستمان قاوەیی ناکەن. ئەو هاوینە زۆر گەرم بوو جۆرج. ناچار بووین لەشت بە کرێمی باش چەور بکەین بۆی لە تیشکی خۆر بتپارێزین. من تۆم نووسان بە خۆمەوە و بە چرپەچرپێک وتم، ئاخر لەبەرئەوەیە کە ئەستێرەکان هەر زۆر زۆر لێمانەوە دوورن. ئا لەم کاتەدا دانیشتووم و خەریکی نووسینم. تۆ بە ژوورەکەدا خولێیتەوە و. شتێکی نوێ بە شەمەنەفەرە تەختەییەکە دروستەکەیت. لە دڵی خۆما ئەڵێم ئەمە پیشەی ڕۆژانەیە، ئەمە حەقیقەتە، بەڵام هاوکات دەرگای چوونە دەرەوە لەو حەقیقەتە بە تەواوەتی کراوەتەوە و خراوەتە سەر پشت. چەندە زۆرن ئەو شتانەی کە ئەبێت ماڵاواییان لێ بکەین. لە دوای خۆمانەوە لە ڕادەبەدەر شتی زۆر بەجێهێڵین. کەمێک لەوە پێش هاتیتە لام و وت ئەوە چی لەسەر کۆمپیوتەرەکە دەنووسیت؟ منیش لە وەڵاما وتم نامەیەک بۆ برادەرێکی هەرە ئازیزی خۆم ئەنووسم. وابزانم بەلاتەوە سەیر بوو کە بە ماتەمینییەکە وتم نامەیەک بۆ برادەرێکی هەرە ئازیزی خۆم ئەنووسم. لەبەرە وتت نامە بۆ دایە ئەنووسیت؟ دڵنیا نیم، بەڵام وابزانم سەرێکم بۆ ڕاوەشاندیت و وتم، دایە دەزگیران و خۆشەویستی منە. برادەری ئازیز و دەزگیران دوو شتی جیاوازن. ئەوجا پرسیت، ئەی من چی تۆم؟ منێ کرد بە تەڵەوە. بەرزم کردیتەوە و لە باوەشما بەرامبەر کۆمپیوتەرەکە دامنایت. نووسانمیت بە سنگمەوە وتم، تۆ ئازیزترین برادەری منیت. خۆشبەختانە لەوەندە زیاتر هیچ پرسیارێکی ترێ نەکرد. وابزانم باوەڕت نەکرد کە نامەکە بۆ تۆ بێت. منیش بەلامەوە سەیر بوو وێنەی ئەو ڕۆژە بهێنمە بەرچاوم کە تۆ ئەم نامەیەی تێیا خوێنیتەوە. کات جۆرج، کات چییە؟ هەرچەندە سوورم زانی کە چیتر لە وشەکانم تێناگەی، بەڵام من بەردەوام بووم لەسەر قسەکانم. وتم، تەمەنی گەردوون هەر زۆر زۆرە، ڕەنگە پانزە ملیار ساڵ ببێ، بەڵام لەگەڵەوەشدا تا ئێستا کە هیچ کەسێک سەر لەوە دەرناکا کە بە چ شێوەیەک هاتۆتە بوون. ئێمە هەموومان لە یەک ئەفسانەی گەورەدا ژیانمان بەسەرەبەین و کەسمان پەی بە نەهێنیەکانی نابەین. ئێمە لە جیهانێکا سەما ئەکەین و یاری ئەکەین و قسە ئەکەین و پێکەنین، بەڵام هیچمان نازانین بە چ شێوەیەک سەری هەڵاوە. ئینجا وتم، ئەو سەما و یاریکردنە مۆسیقای ژیانە. لە هەموو شوێنێک ئایبینیت کە مرۆڤی تیا بێت، هەروەک تووتە تووتی تەلەفۆن وایە لە هەموو تەلەفۆنەکانی دونیادا هەیە. کەمێک سەرێ بردە دوا و تەماشایەکی کردم. بەلایەنی کەمەوە لەواچوو لە باسی تووتە تووتی تەلەفۆنەکە تێگەیشتبیت. چونکە زۆر کەیفت لەوابینی تەلەفۆنەکە هەڵبگریت و گوێ لەو دەنگە بگریت. دواتریش جۆرج. دواتریش پرسیارێکم لێ کردیت و هەر هەمان ئەو پرسیارەیە کە ئەمەوێت ئێستاکە ئاڕاستەی تۆی بکەمەوە. چونکە ئێستا ئەتوانیت بەڕاستی لێی تێبگەیت. هەر بەهۆی ئەو پرسیارەوە بوو کە ئەم چیرۆکە دوور و درێژەی کچەی پرتەقاڵم بۆ گێڕایتەوە. وتم، وێنای ئەوە بکە کە کاتی خۆی چەند ملیارد ساڵێک لەمەوبەر، ئەو کاتەی کە هەموو شتێک ئافریدە کرا، تۆ لەبەردەم ئەم حەکایەتەدا بوویتایە. مەزەندەی ئەوە بکە کە بڕیاری لەدایکبوونت بۆ ناو ژیانی ئەم سەرزەوییە لە دەستی خۆتا بوایە. نە ئەزانیت کەی ئەژیت و نە ئەشزانیت بۆ ماوەی چەند ئەژیت. بەڵام لە هەموو بارێکدا ماوەی ژیانت لە چەند ساڵێک زیاتر تێناپەڕێ. تەنها ئەوەندە ئەزانیت ئەگەر بڕیار بدەی ڕۆژێک لە ڕۆژان بێیتە ناو ئەم ژیانەوە، یان وەکەڵێن کە کات پڕەبێت یاخود لە کاتی خۆیدا لەدایک ببی، ئەبێت بە ناچاری ڕۆژێک لە ڕۆژانیش هەموو شتێک بەجێ بهێڵیت. پێچێ ماتەمینێکی گەورە داتبگرێ، چونکە خەڵکانێکی زۆر پێیان وایە ژیانی ناو حەکایەتە گەورەیە هەر زۆر زۆر خۆشە، تەنانەت بە بیرکردنەوە لەوەی کە ڕۆژێک لە ڕۆژان ئەبێت بەجێی بهێڵن فرمێسک بە چاویانایەتە خوار. ڕەنگە سەرتاپای شتەکانی ژیان باش و نایاب بن. ئەو کاتە هەر بیرکردنەوە لەوەی کە ڕۆژانی تری بەدوایانایەت. لە ڕاددە بە دەرازاردەیە. زۆر بە بێدەنگی لەسەر کۆشم دانیشتبوویت دواتر وتم ئەو کاتە کامیانێ هەڵبژار جۆرج مەبەسم لەوەیە ئەگەر هێزێکی وا گەورە هەبوایە و ئەو هەڵبژاردنەی بخستایە دەستی خۆتەوە خۆ توانی لە حەکایەتێکی وا گەورە و پڕنهێنیدا مەزەنەی فریشتەیەکی گەردوونی بکەین بەڵام تۆ ژیانی ئەم سەرزەویەت هەڵەبژارد؟ گەر ژیانت کورت بوایە یان درێژ، گەر 100 هەزار ساڵ بوایە یان 100 ملیۆن ساڵ؟ وابزانم بەر لەوەی لەسەر باسەکەم بەردەوام بم یەک دوو هەناسەی قۆڵم هەڵکێشا و ئینجا بە توندی وتم یاخود یاساکانی ئەو یاریەت پێ پەسەند ناکرا و لەبەرەوە نەتەویست بەشداری بکەی. هێشتام هەر زۆر بە بێدەنگی لەسەر کۆشم دانیشتبوویت. خۆزگام زانی بیری لە چییە کردەوە. هەر لە پەرجوویەکی ڕاستەقینە و زینووە چووی. هەستمە کرد قژە ڕەنگەنمیەکەت بۆنی لالەنگی لێ دێت. فریشتەیەکی پڕژیان بوویت و لە خوێن و ئێسقان دروست بووبووی. ڕاستە خەوت لێ نەکەوت، بەڵام هیچیشێ نەوت. دڵنیا بووم کە گوێت لە هەموو وشەکانم بوو. وابزانیم باشیش گوێت بۆ شل کردبووم. بەڵام نەمەزانی بیر لە چیەکەیتەوە. لەسەر باوەشم دانیشتبوویت و زۆر لە یەکەوە نزیک بووین. بەڵام لەگەڵ ئەوەشدا لە ناکاوێکا لە ڕاددە بەدەر لە یەک دوورکەوتینەوە. زیاترێک تۆم بە سنگمەوە نووسان. لەوانەیە وات هەست کردبێ کە نەهێڵم سەرمات بێت. بەڵام پاش نەختێک نائومێدم کردی جۆرج، دڵم شکانی، چونکە دەسم کرد بە گریان. مەبەستم نەبوو بگرین. یەکسەریش هەوڵما خۆم ڕاگرم، بەڵام نەمتوانی و گریام. من لە ماوەی چەند هەفتەی ڕابردوودا هەمان ئەو پرسیارەم لە خۆمە کرد. بڵێی ژیانی سەر زەویم هەڵببژاردایە؟ هەرچەندە ئەگەر بمزانیایە ڕۆژێک لە ڕۆژان لە پڕێکا لێمەسەننەوە؟ بگرە لەوانەیە لە کاتێکا بێ کە لەو پەڕی ئاسوودەییا بم؟ یان هەر لە سەرەتاوە موت نا سوپاس بەلای منەوە ئەو یاری بگرە و بەردەیە شتێکی بێ ئەقڵی و نامەوێت. بەڵام ئێمە یەک کەڕەت دێینە ناو ئەم ژیانەوە ئەخرینە ناو حەکایەتێکی مەزنەوە و تەواو هەروەک چۆن لە کۆتایی حەکایەتەکاندا دەڵێین منیش هاتمەوە هیچیان نایامێ نەخێر بە دڵنیاییەوە نەمەزانی کام دانەیانم هەڵەبژارد پێم وابێت نکۆڵیم لە مەرجەکانە کرد ڕەنگە هەر زۆر بە ئەدەبەوە بموتایە نەخێر سواسی پێشنیارەکەتانەکەم بەڵام نامەوێ بێمە ناو حکایەتە گەورەیەوە چونکە هەروا بۆ سەردانێکی کورت و کەم خایەنە. خۆ پێشیەچوو بە شێوەیەکی ناشرین وەڵامم دایەتەوە. ڕەنگە بە دەنگێکی بەرز بە توڕەییەوە هاوارم بکردایە و بموتایە، ئەوە موسیبەتە و پڕ لە بیرۆکەی شەیتانییە، لەبەرئەوە نامەوێت هیچ وشەیەکی ترم لەم بارەیەوە گوێ لێ بێ. من وامزانی بەو شێوەیە بێت. لەو کاتەدا کە لە بەرهەیوانەکەیا لە باوەشما دانیشتبوویت، دڵنیا بووم ئەو پێشنیارەم ڕەتەکردەوە. هەڵبەتە ئەگەر ئەو دانەیانم هەڵبژاردایە و هەرگیز خۆم فڕێ نەدایەتە ناو ئەم حەکایەتە گەورەیەوە، ئەوا ئەو کاتە نەمەزانی چ شتێکم لە کیس ئەچێ. تۆ لە مەبەستم تێگەی؟ هەندێ جار ئێمەی مرۆڤ شتێکی خۆشەویست لە دەست دەدەین، بەڵام ئەوەمان بەلاوە خراپترە وەک لەوەی کارگیز ئەو شتەمان نەبوایە. دە تۆ گوێ بگرە با بۆت باس بکەم. ئەگەر کچەی پرتەقاڵ ئەو پەیمانەی نەبردایەتە سەر کە وتی بۆ ماوەی شەش مانگ پاش سەفەرەکەی ئیسپانیا هەموو ڕۆژ یەکتری ئەبینین، ئەو کاتە بەلای منەوە وا باشتر بوو کارگیز ئەو کچەم نەدیبایە. لە حەکایەت و ئەفسانەکانی تریشدا هەر هەمان شت ئەبینین. تۆ لەو بڕوایەدایت ساندرێلا بیویستایە ببێتە شازادەی کۆشک ئەگەر بیزانیایە تەنها بۆ ماوەی هەفتەیەک ڕێگەی پێ لەو یاریایە بێ؟ بە بڕوای تۆ هەستی بە چییە کرد کە گەڕایەوە بۆ لای مقاشی خەڵوز و خۆڵەمێش و ئاگردانەکەی؟ هەستی بە چییە کرد کە ئەگەڕایە بۆ لای زڕدایکەکەی و زڕخوشکەکانی. ئێستا کە ئیدی نۆبەی تۆیە وەڵام بدەیتەوە جۆرج. پاش نەختێک سەری تۆیە قسە بکەی. من ئەو شەوەی کە لە بەرهەیوانەکەدا لە ژێر ئەستایرەکانی ئاسمانا دانیشتبووین، بڕیارم ما ئەم نامە دوور و درێژەت بۆ بنووسم. ڕێک لەو کاتەدا بوو کە لە ناکاوە دەستم کرد بە گریان. من تەنها لەبەرەوە نەگریام کە دڵنیا بووم تۆ و کچەی پرتەقاڵ بەجێیەڵم، بەڵکو لەبەرەوەش گریام چونکە تۆ زۆر بچکۆلە بووی. لەبەرەوە گریام چونکە من و تۆ نەمانەتوانی بە جددی پێکەوە قسە بکەین. دیسانەوە پرسمەوە، ئەگەر بە دەستی خۆت وایە کامیانێ هەڵەبژارد؟ ئەتویست بۆ ماوەیەکی کەم لەسەر ئەم زەوییە بژیت و پاش چەند ساڵێک هەموو شتێکت لێ بستێن و هەتا هەتاشە نەیتەوە، یان بە سوپاسەوە پێشنیارەکەت ڕەتەکردەوە؟ هەر تەنها ئەو دوو بوارەت لەبەردەستایە، چونکە یاساکان بەو شێوەیەن. ئەگەر ژیان هەڵبژێریت، کەواتە ئەبێت مردنیش هەڵبژێریت. بەڵام پەیمانم بدەرێ کە بە ڕاشکاوی بێری لێ بکەیتەوە ئەوجا وەڵام بەیتەوە. وابزانم زیاد لە ڕادە چوومە قوڵای ناختەوە. لەوانەیە زیاد لە ڕادە چووبێتمە ناوەوەت. ڕەنگە لە بنەڕەتا مافی ئەوەم هەر نەبێت. بەڵام ئاخر وەڵامی ئەو پرسیارەم هەر زۆر زۆر بەلاوە گرنگە. چونکە من ڕاستەوخۆ بەرپرسیارم لەوەی کە تۆ لێرەدا بوونت هەیە. ئێ گەر من نەمهێشتایە تۆ لەدایک بیت، خۆ تۆ خۆت نەدەتوانی بێیتە ئەم جیهانەوە. تاوناتاوێک هەست بە گوناحەکەم چونکە منیش بەشدار بووم لە هێنانی تۆدا بۆم جیهانە بە شێوەیەک لە شێوەکان منم ژیانم پێبەخشیت یان ورترێک بڵێم من و کچەی پرتەقاڵ تۆمان هێنایم دنیایەوە بەڵام بە هەمان شێوەش هەر ئێمە ڕۆژێک لە ڕۆژان ئەو ژیانت لێ سەنینەوە. ژیان بەخشین بە مناڵێک هەرەوەنە نییە کە جیهانی مەزنی بە دیاری بدەیتێ، بەڵکو لە هەمان کاتدا لێسەندنەوەی ئەو دیارییە پڕ نهێنییەشە. جۆرج، من ئەمەوێت زۆر ڕاستگۆ بم لەگەڵتا. ئەگەر ئەو پێشنیارەیان بخستایە بەردەستم، ئەوسا بە سوپاسەوە ڕەتمەکردەوەم وت، نا، سوپاس، نامەوێت. بە شێوەیەکی ئاوا کورت و سەرپێی بێمە ناو حەکایەتە گەورەیەوە و ئاشنا بم بە جیهان. من خۆم ئاوامە وت و ئەگەر تۆش وەک من بیرەکەیتەوە، ئەوا هەست بە گوناحەکەم، چونکە بەشداریم لە هێنانی تۆدا کردووە و تۆم هێناوەتە ناو ئەم جیهانە. من ڕێگەم بە خۆم دا کچەی پرتەقاڵ فریوم بدات. خۆشم دایە دەست خۆشەویستی و ڕازی بووم مناڵمان ببێت. ئێستاکەش ویژدانم ئازارمەیات و هەستەکەم پێویستم بە ئاشبوونەوە و تەبابوونە. خۆم بە خۆم ئەڵێم بڵێی هەڵەیەکم کردبێت؟ ئەو پرسیارە ئەمهەژێنێت و کێشە و بەرەی ویژدانیم بۆ ئەخوڵقێنێ. لێرەشەوە ناچارم دیسانەوە شتەکان بە ڕێکوپێکی بخەمەوە شوێنی خۆیان. بەڵام جۆرج، لێرەدا کێشە و گۆبەنگێکی نوێ دێتە پێشەوە. ڕەنگیشە هەر وەک ئەوەی پێشوو سەخت نەبێت، یان وەک ئەوەی پێشوو سەیر و سەمەرە نەبێت. ئەگەر تۆ لە وەڵامدا بڵێی، بەڵێ، هەرچەندە بۆ ماوەیەکی کەمیش بێت ئەمویست بێمە ئەم جیهانەوە، ئەوساکە هەر لە بنەڕەتەوە من مافی ئەوەم نابوو کە بڵێم خۆزگە نەهاتمایەتە ئەم ژیانەوە. ئا بەو جۆرە ئەکرێت شێوە هاوسەنگییەک لە پێوانەکانا دەرکەوێت و هاوکێشەکە لاسەنگ نەبێ. بێگومان من خۆم ئومێدەوارم بەو شێوەیە بکەوێتەوە. بەڕاست خۆ من هەر لەبەر ئەوەشە کە ئەم نامەیەت بۆ ئەنووسم. هەڵبەتە ناتوانیت ڕاستەوخۆ وەڵامی ئەو پرسیارەم بدەیتەوە. بەڵام ئەتوانیت. بە شێوەیەکی ناڕاستەوخۆ وەڵام بدەیتەوە. ئەتوانیت لە ڕێگەی ئەو ژیانەوە وەڵام بدەیتەوە کە هەڵیەبژێریت. ژیانی تۆ لەو کاتەوە دەستی پێکرد کە من و ڤێرنیکا و پزیشکێکی لاسار لە خەستەخانەیەکدا بە نۆشکردنی شامپانیا پێشوازیمان لێکرد. ئەو پزیشکەی شامپانیاکەی هێنا فریشتەیەکی باش بوو بۆ تۆ، من هیچ گومانێکم لەوەدا نییە. ئێستاکە ئیتر ئەتوانیت ئەم سەلامەم لە لای خۆت بهێڵیتەوە. ئێستێکە ئیدی نۆبەی تۆیە کە بژیت. من خۆشم بۆ بەیانییە بێت لە خەستەخانە بکەوم. کارە گرنگەکەی من ئەوە بوو. هەر بۆیە وتم بەیانی دایکەیەو باتە باخچەی ساوایان. ئیدی لەمەودوا ئەوەت بات. بە پێویستم زانی ئەوەشت بۆ بنووسم. جگە لەوەش ئەمەوێت بڵێم ناتوانم پەیمانت بدەمێ کە ڕۆژێک لە ڕۆژان بگەڕێمەوە هۆمڵەفای. جۆرج، یەک پرسیاری تریشم ماوە. دەکرێت دڵنیابم لەوەی هیچ جۆرە ژیانێکی تر لە دوای ئەم ژیانەوە بوونی نییە؟ بڵێیت بە تەواوەتی لەو قەناعەتەدا بم ئەو کاتەی تۆ ئەم نامەیە خوێنیتەوە من لە شوێنێکی ترا نەبم؟ نا، من ناتوانم بە تەواوەتی دڵنیابم لەوە، چونکە هەر ئەو ڕاستیەی کە جیهان هەیە سنووری هەموو ئەو شتانەی بەزاندووە کە ڕێیان تێناچێ. لە مەبەستم تێگەی؟ من هەر ئێستا تا ئەو پەڕی ڕادە سەرسامی ئەوەم کە ژیان بوونی هەیە، هێندە سەرسامم کە چیتر بوونی ژیانێکی تر لە دوای ئەم ژیانە سەرسامم ناکات. یەک دوو ڕۆژێک لەمەوبەر هەردووکمان چەند سەعاتێکمان بە یارییەکی کۆمپیوتەرەوە کوشت. وابزانم من زیاترێک چێژم لەو یارییە بینی، چونکە زۆر پێویستم بەوەیە کە لە هەموو بیرکردنەوەیەک دوور بکەومەوە. هەموو کەڕەتێک کە لە یارییەکەدا مردین، یەکسەر لاپەڕەیەکی نوێی یارییەکە هاتە سەر شاشەکە و سەر لە نوێ دەستمان پێکردەوە. چۆن بزانین کە ڕۆحیشمان لاپەڕەیەکی نوێی یاری ئاوها نییە؟ من خۆم لەو بڕوایەدا نیم. بەڕاستی بڕوام پێی نییە. بەڵام خەو بینینیش بە شتێکەوە کە ڕێی تێناچێت ناوێکی هەیە. ئێمە بەو شتە ئەڵێین هیوا. باوکە، ئەو شەوەی بەر هەیوانەکەم باش لە یادە. ئەو شەوە لە ناو مۆخی بڕبڕەی پشتما شوێنی خۆی کردۆتەوە. هەر ئەڵێی لە ناو دڵما وەکوو کوتان هەڵکەنراوە. لەو کاتەشا کە دەربارەی ئەو شەوەم خوێندەوە، چەند جارێک ئارەقی سارد بە پشتما هاتە خوارەوە. تا ئەو کاتە بە شێوەیەک لە شێوەکان هەموو شتێکم لە یاد کردبوو. ئاخر ئەگەر شتێکم دەربارەی نەخوێندایەتەوە، قەت ئەو شەوەم بیر ناکەوتەوە کە ئاسمان پڕ بوو لە ئەستێرە. بەڵام ئێستاکە تا ڕادەیەک زۆر بە ڕوونی دێتەوە بەرچاوم. ڕەنگە ئەوە تەنها یادەوەرییەکی ڕاستەقینە بێت کە دەربارەی باوکم هەمە. هیچ یادگارییەکی ئەوم لە فێڵستیۆڵن نایەتەوە خەیاڵ. هەرچی دەربارەی پیاسەکانی دەوروبەری سۆگنسفانیشە هیچێکی وام نایەتەوە بیر. هەرچەندە تا ئەو پەڕی ڕادە هەوڵم ما بیانهێنمەوە بەرچاوم. بەڵام ئەو شەوە ئەفسووناویەی بەر هەیوانەکەم بە باشی لە یادە. مەبەستم لەوەیە کە من بە شێوەیەکی تر دێتەوە یادم، وەک ئەفسانەیەک یان وەک خەونێکی پڕ لە ڕەنگ و ڕووناکی دێتەوە خەیاڵم. ئەو شەوە خەبەرم بووەوە و چوومە ژووری دانیشتنەکە. پاش نەختێک باوکم لە بەر هەیوانەکەوە هاتە لام و بەرزی کردمەوە بۆ ئاسمان. وتی با بڕۆین بۆ خۆمان بفڕین. وتی ئەڕۆین سەیری ئەستێرەکان ئەکەین، ئەڕۆین بە ئاسمانا ئەفڕین. هەر لەبەرئەوەش ئەبوایە جلی گەرمم لەبەر بکردایە، چونکە ئاووهەوای ئاسمان هەر زۆر زۆر سارد بوو. باوکم ئەیویست ئەستێرەکانی ئاسمانم پیشان بدات. ناچار بوو، چونکە ئەوە تەنها فرسەتێک بوو لەبەر دەستمانا و نابوایە بە فیڕۆی بدەین. من ئەمزانی باوکم نەخۆشە، بەڵام ئەو نەیەزانی کە من ئەوە ئازانم. دایکم ئەو نهێنی لای درکانم. دایکم وتی، دڵم زۆر تەنگە، چونکە لەوانەیە باوکت لە خەستەخانە بکەوێت. پێم وابێت هەر هەمان پاشنیوەڕۆی ئەو ڕۆژە بوو کە ئەو قسەی پێ وتم. وابزانم هەر لەبەرئەوەش بوو کە خەبەرم بووەوە، هەر بەهۆی ئەوە بوو کە نەمتوانی بخەوم. ئێستاکە زۆر بە ڕوونی ئەو شەوەم بیرەکەوێتەوە کە لەبەر هەیوانەکەوە لەگەڵ باوکما ئەو سەفەرە دوور و درێژەمان بە ئاسمانا کرد. پێم وابێت من وا تێگەیشتبووم کە باوکم سەفەر ئەکات، بەڵام لە پێشا ئەیویست ئەو شوێنەم نیشان بدات کە سەفەری بۆ کرد. دواتریش ئێستاکەش کە ئەم دێڕانە ئەنووسم هێشتا ئارەقێکی سارد بە پشتمایەتە خوارەوە. دواتریش کە سەفەرمان بە ئاسمانا کرد باوکم لە پڕێکا دایە پڕمەی گریان. هێشتا ئارەقێکی سارد بە پشتمایەتە خوارەوە. دواتریش کە سەفەرمان بە ئاسمانا کرد، باوکم لە پڕێکا دایە پڕمەی گریان. منم زانیەوە بۆچی ئەگری. بەڵام ئەو نەیەزانی کە من ئەوە ئەزانم. هەر لەبەرئەوەش بوو کە نەمتوانی هیچ شتێک بڵێم. ناچار بووم زۆر بە بێدەنگی دابنیشم. قسەکردن لەسەر ئەو شتەی کە پاشتر ڕوویەدا بابەتێکی زۆر ترسناک بوو. شتێکی تریش. لەو شەوەوە هێندە فێربووم کە متمانە بە ئەستێرەکانی ئاسمان ناکرێت. بەلایەنی کەمەوە ناتوانن لە هیچ شتێک ڕزگارمان بکەن. ڕۆژێک لە ڕۆژان ئەبێت ماڵاوایی لە ئەستێرەکانیش بکەین و جێیان بهێڵین. لەو کاتەی کە من و باوکم بە ئاسمانا سەفەرمانە کرد و لە پڕێکا دەستی کرد بە گریان، هێندە تێگەیشتم کە هیچ شتێک لەم ژیانەدا نییە کە متمانەی پێ بکرێت. وا دواجار لە پاش ئەوەی چەند لاپەڕەی کۆتایی نامەکەم خوێندەوە، لەوە تێگەیشتم بۆچی هەمیشە بەو شێوەیە خولیای ئاسمان بووم. باوکم چاوی کردبوومەوە و ئەو ڕەهەندەی نیشان دابووم. ئەو فێری ئەوەی کردبووم کە تەماشای هەموو شتە ناڕێک و چاڕسکەرەکانی ئەم زەوییە نەکەم. من زۆر لە پێش ئەوەوە خۆشم بزانم بۆ بووبووم بە ئەستێرەناسێکی ئارەزوومەند. کەواتە هێندە سەیر نەبوو کە من و باوکم هێندە سەرقاڵی تەلیسکۆبەکەی هۆبڵ بووین. من ئەو شتەم لەوەوە بۆ مابۆوە. تەنها ئەوەندە بوو کە من لەو شوێنەوە دەستم پێکرد کە ئەو بەجێی هێشتبوو. جۆرێک بوو لە جۆرەکانی بۆماوە. ئێ هەمیشەش هەر وا نەبووە؟ یەکەمین ئامادەکاری تەلیسکۆبەکەی هۆبڵ لە سەردەمی چاخە بەردینەکانا ڕوویە. نا. لە ڕاستیدا هەرە یەکەمین ئامادەکاری چەند میکرۆچرکەیەک لە پاش تەقینەوە گەورەکەوە ڕوویا، ئەو کاتەی کە شوێن و کات ئافەریدە کران. ئەو ئەو شتەیە کە پێیەڵێن چاندنی تۆوێک. باوکم بەر لەوەی بمرێت فریای ئەوە کەوت. بە شێوەیەک لە شێوەکان ئەو بابەتی پڕۆژە تایبەتیەکەی پێ بەخشیبووم. من پێم وانیە باوکم هێندە بایەخی بە یاری فتبۆڵن دابێت. خۆشبەختانەش فریای گۆرانیبێژانی نوێی پۆپ نەکەوت. نازانم ڕای ئەو بەرامبەر کتێبەکانی هاری پۆرتەر چییە بوو. خوێندنەوەی نامەکەم تەواو کرد. دانیشتم کەمێک بیرم کردەوە و لەو کاتەدا دایکم دیسانەوە لە درگای دایەوە. زۆر بە ئاسانی وتی جۆرج. منیش وتم هەموویم خوێندەوە. وتی دەکەواتە کەمێکی تر دێیتە دەرەوە یان چی؟ منیش وتم خۆت وەرە ژوورەوە. دەرگاکەم کردەوە و کردمە ژوورەوە. خۆشبەختانە یەکسەر بە دوای خۆدا دەرگاکەی بە کلیل داخستەوە. بە هیچ جۆرێک شەرم لەوە نەکرد کە فرمێسک لە چاوما قەتیس بوو. دایکیشم کاتی خۆی بۆ یەکەمین جار باوکمی بینی فرمێسک بە چاوی هاتە خوارەوە. لەوێدا من باوکمم بینی. دەستم کردە ملی کچەی پرتەقاڵ وتم باوکم بەجێی هێشتین. دایکم منی نووسان بە سنگیەوە و ئەویش دەستی کرد بە گریان. کەمێک لەسەر قەراغی جێگاکە دانیشتین. پاشان کەوتە قسە و ئەیویست بزانێ باوکم چی بۆ نووسیوم ئەوجا وتی تۆ خۆ دەزانی کە چەندە بە پەرۆشم لەسەرێکیشەوە کەمێک ئەترسم تا ڕادەیەک ناوێرم بیخوێنمەوە. پێم وت باوکم نامەیەکی دوور و درێژی خۆشەویستی نووسیوە. بێگومان یەکسەر وای زانی کە نامە خۆشەویستیەکەی بۆ من نووسیبێت. ئەویست هەموو وردەکاریەک بزانێت پێم وت باوکم نامەیەکی دڵداری بۆ تۆ نووسیوە بۆ کچەی پرتەقاڵ. هەروە وتم من ئازیزترین برادری باوکم بووم بەڵام تۆ دەستگیران و خۆشەویستی ئەو بوویت برادری ئازیز و دەستگیران دوو شتی جیاوازن بۆ ماوەیەکی زۆر لەسەر قەراغی جێگای خەوەکەم بە بێدەنگی مایەوە پاشەوەی چیرۆکە دوور و درێژەکەی کچەی پرتەقاڵم خوێندەوە ئەوجا زانیم دایکم چەند جوانە باوکم ڕاستیە کرد شێوەی کەمێک لە سمۆرا چوو بەڵام ڕێک لەو کاتەدا. لە باڵندەیەکی تازە پێگەیشتووە چوو. دەنووکی مەدی کەی دابێکە. لێم پرسی باوکم کێ بووە؟ دایکم داچڵەکی، ئێ خۆ ئەو کتومت نەیەزانی لە ماوەی ئەو چەند کاتژمێرەی پێشوودا من چیم خوێندبۆوە. لە وەڵاما وتی، بێگومان یان ئۆڵاو باوکی تۆیە؟ وتم، بەڵێ، بەڵام یان ئۆڵاو کێ بوو؟ مەبەستم لەوەیە چ جۆرە کەسێک بوو؟ ئاه! لەو کاتەدا کە بیری لە پرسیارەکەمە کردەوە، هەروەک مۆنالیزا زەردەخەنەیەکی بچکۆلەی خستە سەر لێوانی. بە نیگایەکی کەمێک تەماوییەوە تەماشایەکی کردم. بەدەر لەوەش لەوێدا شتێکی تریشم بۆ ڕوون بۆوە کە باوکم چەندەها جار سەرنجی دابوو. هێندەم بینی کە جارجارێک زۆر ورد دەڕوانێ. سەرنجم دایە شێوەی تروکاندنی چاوە قاوەییەکانی. تاوێ نەسرەو دەهاتە بەر چاوم و تاوێکی تر بە شێوەیەکی نائارامانە سەمایان ئەکرد. وتی، باوکت هەر زۆر زۆر میهرەبان بوو. بەڕاستی مرۆڤێکی کەموێنە بوو. جگە لەوەش کەسێکی خەیاڵاوی بوو. ئەتوانم بڵێم ئەفسانەی داهێنا. بەردەوام ئەیوت ژیان ئەفسانەیە. وابزانم بەڕاستیش هەمیشە لە ناو ژیانێکی ئاوها، لە ناو هەستێکی ئاوها ئەفسوناوی ئاژیا. لە سەروو ئەوەشەوە تا بڵێی پیاوێکی ڕۆمانسی بوو. لە ڕاستید هەردووکمان ڕۆمانسی بووین. دواتر نەخۆش کەوت و لێت ناشارمەوە بە غەم و پەژارەیەکی یەکجار قووڵەوە پێشوازی لە مەرگ کرد. من بینینی ئەو دیمەنەم زۆر بەلاوە ناخۆش بوو. هەر زۆر تاڵ بوو. زۆر دڵی بە من خۆش بوو. زۆر دڵی بە تۆش خۆش بوو. بەڵێ بەڕاستی هەروە خوای پەرستیت نەیەتوانی هەروە بە ئاسانی لێمان جیا بێتەوە بەڵام هاوکاتیش لە توانایە نەبوو بەرەنگاری نەخۆشیەکەی بێتەوە مردن بە شێوەیەکی زۆر دڕندانە و بێبەزەیانە لە ئێمەی فڕاند ئەو ڕازی نەبوو بە چارەنووسی خۆی هەتا دوا هەناسەش هەروا مایەوە. لەبەرئەوە ئەو بۆشاییەی بەدوای ئەودا بۆمان جێما هەر زۆر گەورە بوو. ئا ئێستاکە بەدوای وشەیەکی تایبەتییا ئەگەڕێم کە بیڵێم. منیش وتم کاتێکی باشم لەبەردەستایە. وتی کەسێکی پڕ لە خەون و خەیاڵی بوو. بەڕاستی ئەو وشەیە بوو کە بەدوای ئەگەڕامەوە میست بیڵێم. لەوێدا من خەندە گرتمی وتم کەسێکی ڕاستگۆ بوو خۆشی باشە ناسی پیاوێک بوو بەرامبەر خۆشی ئایرۆنی بەکارێنا هەموو کەسێک ئەو سیفەتەی تێدا نییە دایکم سەری سوڕما لە قسەکەم وتی لەوانەیە بەڵام تۆ لە کۆ ئاوازانی ئاماژەم بۆ لاپەڕەکانی نامەکە کردوتم لە داهاتووە کە ئەمانەت خوێندەوە ئەوجا لە مەبەستم تێگەی. دیسانەوە کچەی پرتەقاڵ ڕووی وەرچەرخاندەوە. بەڵام خۆ ناکرا لەوەندە زیاترێک لە ژوورەوە دانیشین و قسە بکەین. ئاخۆ یۆرگن خەیاڵی بۆ چ شتێ بچێ؟ بارحاڵ من ئێرەیم پێ نابرد. وتم ئیترە بێ بڕۆینە دەرەوە بۆ لای ئەوانی تر. چوومە ژووری دانیشتنەکەوە و لەو کاتەیا هەستمە کرد چەند ساڵێک لە تەمەنم زیادی کردووە. چەند ساڵێک پیرتر بووم لەو کاتەی بەر لە چەند سەعاتێک بە خۆم و نامەکەی باوکمەوە خۆم کرد بە ژوورەکەی خۆما. هەستمە کرد گەورە بووم و هیچ گوێم بەو هەموو نیگا پڕ لە پەرۆشیەی ئەوان نەیا کە تێیانەگرتم. سەرمێزی نانخواردنە گەورەکەیان بە هەندێ خواردنی سارد ڕازاندبۆوە. مریشک و توێژاڵی گۆشتی بەراز و قاپێکی گەورەی زەڵاتەی کاهوویان دانابوو. هەر پێنجمان لەسەر مێزەکە دانیشتین. من لە کۆتایی مێزەکەیا دانیشتم. زۆر جار کە بەو شێوەیە میوانمان ئەهات دایکم ئەیوت با یەکێکمان مێزەکە بەرێت بەڕێوە. لەوێدا هەستم کرد بەو شێوەیەیە و منیش مێزەکەم ئەبرد بەڕێوە. چونکە هەمووان سەیری منیان ئەکرد، بە شێوەیەک لە شێوەکانیش من کەسایەتی سەرەکی دانیشتنەکە بووم. کەمێک پاشەوەی کە دانیشتین تەماشایەکی هەر چواریانم کرد و وتم نامە دوور و درێژەکەی باوکم خوێندەوە. ئەو کەمێک بەر لە مردنی بۆی نووسیبووم. ئەشزانم هەمووتان پەرۆشی ئەوەن بزان چی نووسیوە. هەر هەمویان بێدەنگ بوون. چی بڵێم؟ لە کوێوە دەست پێ بکەم؟ بەردەوامیم بە قسەکانمدا وتم واتە نامەکە بۆ من هاتووە بەڵام جگەل لە من خەڵکانێکی تریش باوکمیان خۆشویستووە ئێستاکە هەواڵێکی باش و هەواڵێکی خراپم پێیە من لە هەواڵە باشەکەوە دەست پێکەم ڕێگە بە هەمووتانەدەم کە تەواوی نامەکە بخوێنەوە یۆرگینیش هەواڵە خراپەکەشم ئەوەیە کە هیچ کەسێکتان نابێت ئەم ئێوارەیە بیخوێنێتەوە نەنکم زۆر بە پەرۆشەوە بەسەر مێزەکەدا خۆی چەماند بۆ بەڵام لە دوای قسەکانمەوە شێوە نائومێدییەک کەوتە سەر سیمای. هەر ئەو نائومێدیەی هێندەی بۆ سەلماندم کە نامەکەی نەخوێندۆتەوە. نە لەو کاتەدا بینیویەتی و نە پێش یانزە ساڵیش لەمەوبەر. کەواتە بە ڕاستی نامەکەی لە ناو ئەو ماشێنی یارییە کۆنەدا مابووەوە. وتم، بە هەقی خۆم یەزانم بەر لەوەی هەمووتان بکەونە باسکردنی نووسینەکەی باوکم، لە ناواخنی نامەکە تێبگەم و هەزمی بکەم. جگە لەوەش پێویستم بە کەمێک کاتە تا بتوانم وەڵامی پرسیارێکی هەر زۆر گرنگی بدەمەوە. بە تایبەتیش ناچارم شێوازی چۆنیەتی وەڵامی ئەو پرسیارەی بدۆزمەوە. بە ئاشکرا دیار بوو هەموویان لەسەر قسەکانم ڕازی بوون. هیچ کەسێکیان نەیوت ئەمەوێت بزانم باوکت چی نووسیوە، نەک هەر ئەوەش. بەڵکو یۆرگن هەستایە سەر پێ و هاتە لامەوە، وەک برادەرێک دەستی کێشا بە شانما و وتی، قسەکەت هەر زۆر بەجێیە جۆرج. منیش لەو بڕوایەدام وا باشتر بێت کە لە پێشدا لە تەواوی ناواخنی نامەکە تێبگەیت و هەزمی بکەیت. دواتریش وتم، ئێ جگە لەوەش وا کاتژمێر بەرەو دوانزە ئەڕوات، کاتی خۆیەتی کەمێک بخەوین. خۆشم هەستمە کرد کە بە شێوەیەکی گەورەئاسا و بەڕێزەوە قسەکانم دەرەبڕم. لەوێدا ئیدی وەک کەسێکی گەورە وابووم. بەڵام ئەو شەوە خەو نەچوە چاوم. زۆر دوای ئەوەی کە هەمووان بە تەواوەتی بێدەنگ بوون، من لە جێگادا پاڵکەوتبووم و تەماشای کەنتۆرە سپییەکەمە کرد. دەمێک بوو بەفرەکەش خۆشی کردبۆوە. نیوەشەو هەستام و خۆم گۆڕی. قەمسەڵەیەکی ئەستوورم لەبەر کرد. کڵاوێکم کردە سەرم و ملپێچێکم لە ملمەوە ئاڵاند. جووتێ دەستکێشیشم بۆ لە دەست کرد. ئینجا لە ژووری دانیشتنەکەوە خۆم گەیاندە بەر هەیوانەکە. پاش ئەوەی گڵۆپی دەرەوەم کوژاندەوە، بەفری سەر جۆلانە ئاسنینەکەم ماڵی و لەسەری دانیشتم. تەماشای ئەستێرە پرشنگدارەکانی ئاسمانمە کرد و هەوڵمەیا جەوی ئەو کاتە بهێنمەوە یادم کە باوکم لەسەر کۆشی داینابووم. وابزانم ئەوەم بە بیرە هاتەوە کە توند نووسانبوومی بە سنگیەوە. پێم وابێت هەر لەبەرئەوەش بوو کە لە کەشتیە ئاسمانیەکە نەکەومە خوارەوە. من ئاوەها دێتەوە یادم. پاش نەختێکیش ئەو پیاوە گەورە دەنگڕە لە ناکاوە دەستی کرد بە گریان. هەوڵمەدا بیر لەو پرسیارە گرنگە بکەمەوە کە ئاڕاستەی کردم، بەڵام نەمەزانی بە چ شێوەیەک وەڵامی بەمەوە. ئاخر ئەوە یەکەمین جار بوو لە ژیانما کە درکم بەو ڕاستیە کرد کە منیش ڕۆژێک لە ڕۆژان لەم جیهانە دابڕێم و هەموو شتێک بە دوای خۆمدا بەجێ هێڵم. بیرکردنەوەش لەو حاڵەتە نەک هەر شتێکی خۆش نەبوو، بگرە نەمەتوانی بەرگەشی بگرم. من خۆم باوکم چاوی کردمەوە و ئەو هەموو شتانەی پێناساندم. ئەوایانم بەلاوە باش بوو. پێم خۆش بوو بزانم ڕووبەڕووی چی ئەبمەوە. هەر وەک ئەوە وابوو کە بزانم چەندە پارەم لە بانکا هەیە. خۆشیەکەشی لەوەدا بوو کە هێشتا تەمەنم پانزە ساڵ بوو. بەڵام لەگەڵ ئەوەشدا ڕەمبێکم وا باشترێک بوایە کار قەت لە دایک نەبوومایە. چونکە هەر لەو کاتەوە خەیاڵی بەجێهێشتنی ئەم ژیانەم لە داهاتوودا لە ڕاددە بەدەر دڵتەنگی ئەکردم. بەڵام بڕیارم دا هەر ڕێک بەو شێوەیە بکەم کە باوکم لە نامەکەیدا بۆی نووسیبووم. ئەمویست بە ڕاشکاوی لەو پرسیارە سەختە ڕابمێن و هەڵیبسەنگێنم ئەوجا وەڵامی بدەمەوە. سەرم بۆ دواوە لار کردەوە تا هەموو ئەستێرەکانی ئاسمان ببینم. هەوڵم دا مەزەنەی ئەوە بکەم کە لە کەشتییەکی ئاسمانیدا دانیشتووم. چەند کەڕەتێکیش ئەستێرەم بینی کاک شا بۆ ماوەیەکی زۆر بەو شێوەیە مامەوە. پاش ماوەیەک گوێم لە دەنگی دەرگاکە بوو کە کرایەوە و دایکم بینی بەرەو بەرهەیوانەکە بەرەو ڕوومە هات. کتومت لەو کاتەدا بوو کە دنیا ڕووناک ببووەوە. هەرچەندە چاوی لێم بوو، بەڵام لەگەڵ ئەوەشدا پرسی، ئەوە لێرە دانیشتوویت؟ منیش هەروا بە ئاسانی وتم، خەوم لێ نەکەوت. ئەویش وتی، منیش خەوم زڕا و نەمتوانی بخەوم. سەرم هەڵبڕی و تەماشایەکم کرد، ئەوجا وتم، دایە، بڕۆ هەندێ جلی گەرم لەبەر بکە و وەرە لە لامەوە دابنیشە. هەر زۆر زوو هاتەوە لام. پاڵتۆ زستانیە ڕەشەکەی لەبەر کردبوو. لەوەتەی من بەبیرم بێتەوە ئەو پاڵتۆی هەر هەبووە. بێگومان دڵنیا نەبووم هەر هەمان ئەو پاڵتۆیە بوو کە کاتی خۆی لە کڵێسە گەورەکەدا لەبەری کردبوو یان نا. بەڵام کە لەسەر کورسیەکە دانیشت وتم، هەر تەنها تەوقە زیوینە گەورەکەی قەژە نوقسانە. دەستێکی خستە سەر دەمی، دواتر وتی، دەربارەی ئەوەی بۆ نووسیوی؟ لە وەڵامی پرسیارەکەیدا ئاماژەم بۆ هەسارەیەکی گەورە کرد لە ڕۆژهەڵاتەوە بەرەو ئاسمان بەرزەبەوە. زۆر دڵنیا بووم کە هەسارەیەک بوو، چونکە وەک ئەستێرەکانی تر نادرەوشایەوە. من 99% دڵنیا بووم کە ڤینۆس بوو. ئەوجا وتم، ئا ئەو هەسارەی ئاسمانە بینی ئەوە ناوی ڤینۆسە، بەڵام پێشی ئەڵێن ئەستێرەی بەیانیان، کاتی خۆی هەموو کەڕەتێک کە باوکم تەماشای ئەو ئەستێرەی کردووە تۆی هاتۆتە بەرچاو. کاتێک کە مێشکمان لێوان لێوە بێت لە ئەندێشەی گەورە یا نەکەوینە قسەکردن یاخود بێدەنگ ئەمێنینەوە، دایکم بێدەنگی هەڵەبژارد. نەختێک دواتر وتم، بەر لەوەی باوکم لە خەستەخانە بکەوێت، شەوێکیان ئا لێرەدا پێکەوە بە درێژایی شەوەکە دانیشتین. دواتر خۆش دەتوانی زیاترێک دەربارەی ئەوە لە نامەکەیدا بخوێنیتەوە. بەڵام ئێستاکە و هەردووکمان لێرەدا دانیشتوین. ئینجا دایکم وتی جۆرج من زۆر پەرۆشی خوێندنەوەی ئەو نامەیەم بەڵام لە هەمان کاتیشا زۆرە ترسم ئەمەوێت لەو کاتەیە کەی خوێنمەوە تۆ لە ماڵەوە بیت پەیمانی ئەوە مەیتێ دەستم بۆ ڕاکێشا و پەیمانم دایە منی ژوان پێ باش بوو لەو کاتەدا کە ئەو نامەکەی باوکمە خوێنێتەوە لە نزیکیەوە بم ئێ خۆ ناکرا لە پاش خوێندنەوەی نامەیەکی دوور و درێژ یان ئۆڵاو یۆرگن بێت و دڵنەوایی کچەی پرتەقاڵ بداتەوە. بەڵام با یۆرگینیش بۆ خۆی بیخوێنێتەوە. ئەوە ئاسانترین شێوەی بەردەستم بوو کە یارمەتی بدەم. وتم، ڕێک ئەو شەوەی کە لێرەدا دانیشتبووین، باوکم وتی ماوەیەکی تر بەجێتان ئەیەڵم. بەپەلە ئاوڕێکی لێدام و وتی، جۆرج، نازانم لێم تێگەی یان نا، بەڵام من دڵنیا نیم کە بتوانم ئا ئێستاکە لە ئەمەندە زیاتر لەسەر ئەو باسە بڕۆم. پێم وابێت باشترە کە ئەوەم لێ قبوڵ بکەی. ئەزانی تۆش برینێکی کۆن ئەکولێنیتەوە، لەوە تێناگەی؟ بەپەلە ئاوڕێکی لێدام و وتی، جۆرج، نازانم لێم تێگەی یان نا، بەڵام من دڵنیا نیم کە بتوانم ئا ئێستاکە لە ئەمەندە زیاتر لەسەر ئەو باسە بڕۆم. پێم وابێت باشترە کە ئەوەم لێ قبوڵ بکەی. ئەزانی تۆش برینێکی کۆن ئەکولێنیتەوە، لەوە تێناگەی؟ خەریک بوو تووڕە بێت، بگرە تووڕە بوو. وتم، با، لەوە تێگەم. بۆ ماوەیەکی دوور و درێژ دانیشتبووین بەبێ ئەوەی هێندە زۆر بڵێین. وابزانم بۆ ماوەی سەعاتێک بەو شێوەیە ماینەوە. من سەرم لەوە سوڕمابوو، چونکە دایکم هەمیشە ئاخوداخی بوو کە سەرمابردەڵەیە. هەموو کەڕەتێک کە شتێکی نوێ لە ئاسمانا دەرەکەوت، من خێرا پەنجەم بۆ ڕاکێشا. بەڵام هێندەی پێنەچوو ئەستێرەکان نەختە نەختە کاڵ بوونەوە و دواتریش لەگەڵ ڕووناکبوونەوەی دونیادا بە تەواوەتی ون بوون. بەر لەوەی هەر یەکەمان بە لایەکا بڕۆین، دیسانەوە ئاماژەم بۆ ئاسمان کردەوە وتم، لەو ئاسمانەدا چاوێکی گەورە ئەخولێتەوە. کێشەکەی لە سەروو یانزە تەنەوەیە، ئەندازەکەشی هێندەی ماکینەی ڕاکێشانی شەمەندەفەرێک ئەبێت و بەهۆی دوو باڵی درێژەوە ئەجوڵێتەوە. سەرنجم دا دایکم واقی وەڕمابوو. هەستمە کرد لە دڵی خۆی ئاڵێت ئاخۆ مەبەستی لەو قسانە چی بێت. من مەبەستم نەبوو کە بیترسێنم. نە لە خەیاڵیش مابوو چیرۆکی جنۆکە و منۆکەی بۆ بگێڕمەوە. هەر بەوەی ئارامی بکەمەوە خێرا وتم تەلیسکۆبەکەی هۆبڵ ئەوە چاوی گەردوونە. خەندە تایبەتیەکەی خۆی گرتی و دواتر ویستی دەستێک بە سەرما بهێنێت بەڵام من لەژێر دەستی دەرچووم بە بڕوای ئەو. من هێشتا هەر مناڵ بووم. وابزانم لە خەیاڵی خۆیدا هێشتا هەر بیرم لە پڕۆژە تایبەتیەکەمە کردەوە. نەختێک دواتر وتم ڕۆژێک لە ڕۆژانە بێت لە هەموو ئەم شتانە تێبگەین. ئەو ڕۆژە ڕێگەیان پێدام لە ماڵەوە بمێنمەوە و نەڕۆمەوە مەکتەب. نەنکم هەر زۆر بە ئاسانی پێی وابوو کتومت هەموو ڕاستیەکە بە مامۆستاکەم بڵێم و تەواو. وتی بڵێ باوکم یانزە ساڵ لەمەوبەر مردووە. بەڵام وا نامەیەکم لەوەوە بۆ هاتووە. هەروەها وتی باشترین شت لەو حاڵەتانەدا ئەوەیە کە پشوویەکی بۆ بدەیت. لە دڵی خۆما وتم لەو حاڵەتانەدا. من پێم وا نەبوو شتێکی ئاسایی بێت گەر نامەیەک لە دایک و باوکێکی مردووە پێ بگا. نەنکم و باپیرەم بەر لەوەی نامەکە بخوێنەوە گەڕانەوە بۆ تۆیسێنبێرگ. پەیمانم دانێ کە لە ماوەی هەفتەیەکدا نامەکەیان بۆ بنێرم. نەنکم کەمێک تووڕە بوو، چونکە ئەبوایە هێندە زۆر چاوەڕوانی بکردایە. ئێ خۆ لە ڕاستیشدا ئەو نامەکەی دۆزیبۆوە. هەر ئەویش بڕیاری دابوو کە بێین بۆ ئۆسلۆ، بەڵام باپیرم قسەکانی یۆرگنی هێنایەوە یاد. بەیانی زووی ئەو ڕۆژە یۆرگن چووە سەر کار و هەر هێندە فریا کەوتم کە بۆ ساتێک بیبینم. بەڵام من و دایکم لە ماڵەوە ماینەوە. پاشنیوەڕۆیەکی درەنگ هەر لەسەر قەنەفە زەردەکە خەوم لێکەوت. هەڵبەتە بەهۆی ئەوە بوو کە شەوی پێشوو خەو نەچوو بۆ چاومەوە. هەر کە خەبەرم بۆوە چووینە ئەمبارەکەوە و بە دوای شتەکاندا گەڕاین. داوام لە دایکم کرد هەموو ئەو تابلۆیانە بدۆزێتەوە کە کاتی خۆی لە ئیشبیلیادا کێشابووی. خۆشبەختانە هیچ دانەیەکی فڕێ نەدابوو. بەڵام دیسانەوە لەوێشدا ئاماژەی بەوە کردەوە کە ئەو لەو جۆرە تابلۆیانە تێپەڕیوە. ئەو قسەیەی ڕێک لەو کاتەیا کرد کە دەستی دایە وێنەی پۆرترێتەکەی باوکم. ئەو وێنەی کە کاتی خۆی هەر بە خەیاڵ کێشابووی. نە من و نە دایکیشم هیچ شتێکمان دەربارەی ئەو وێنەیە نەگوت. بەڵام کە بینیم سەرم سوڕما. من لەوە پێش لە ژیانمدا نیگایەکی ئاوها شینی پرشنگدارم لە تابلۆیەکدا نەبینی بوو. خۆم بە خۆم وت لەوانەیە بڕێکی زۆر لە مادەی کۆباڵت لەو ڕەنگە شینەدا بووبێت. هەر بە خەیاڵی خۆم ئەموت ئەو دوو چاوە شتێکیان بینیوە کە هیچ کەسێکی تر نەیدیوە. بەڵام خۆ هێشتام هەر گرنگی بە باوکمەیت و بەسەر ئەودا تێنەپەڕیویت. من ئەو ڕستەیەم زیاتر وەک فەرمانێک وت نەک وەک پرسیارێک. قەناعەتم پێکرد کە وێنەی دارپرتەقاڵەکان لە هەمان شوێنە کۆنەکەی خۆی لە ژووری دانیشتنەکەماندا هەڵواسێتەوە. لە پێشدا چوین وێنەکەی ترمان لێکردەوە و ئەوجا وێنە کۆنەکەمان لە شوێنیدا هەڵواسی. ڕێک هەر وەک ئەو کاتەی کە باوکم لەسەر مێزی کۆمپیوتەرەکەی دانیشتبوو شتی نووسیوە. لەو ماوەیەدا بووە کە بە هەڵبەز و دابەز بە ژوورەکەدا هاتوچۆی کردووە بۆ ئەوەی پێی لە سکەی قیتارە تەختەییەکەی من نەکەوێ. ئەو کاتە سەردەمێکی تر بووە و لەگەڵ ئێستادا جیاواز بووە. بەلای منەوە وێنەی دارپرتەقاڵەکانمان لە باشترین شوێندا هەڵواسی بوو. دیمەنێکی جوانیشی هەبوو. لەبەرئەوە بە دایکم وت، ئەبێت یۆرگن بەم گۆڕانکارییە بچکۆلەیە ڕازی بێت، هەرچەندە گەڕانەوەیەکیشە بۆ جاری جاران. شەمەنەفەری بیرۆکەمان دۆزییەوە لە ناو سنووقێکی گەورەدا لە ئەمبارەکەدا دانرابوو. کۆمپیوتەرە کۆنەکەشمان بینییەوە. من خۆم هێنامە خوارەوە و لە ژووری دانیشتنەکەیا دامنا. وایەری شاشەکەم بەست و وایەری کۆمپیوتەرەکەشم کرد بە کارەباکەدا. ویستم یەکسەر بچمە ناو بەرنامەی نووسینەکەیەوە. کۆمپیوتەرە کۆنەکان بوو کە سیستمی دۆسی هەبوو، بەرنامەی نووسینەکەشی ناوی وۆرد پێرفێکت بوو. باوکی کوڕێکی هاوەڵم هێشتام لەسەر کۆمپیوتەرێکی ئاوها کۆن یان وەک ئەڵێن کۆمپیوتەری مۆزەخانە ئەنووسێت و چەنەها جار منیش دامگیرسانووە. بەڵام نەمتوانی یەکسەر بچمە ناو دکۆمێنتەکانی باوکمەوە، چونکە پڕۆگرامەکە داوای کۆدێکی کرد کە نەدەبوایە لە هەشت پیت زیاتر بێت. هەر ئەو کۆدە بوو کە کاتی خۆی بەر لە یانزە ساڵ لەمەوبەر نەیانتوانیبوو بیدۆزنەوە. لەو کاتەدا کە خەریکی کۆمپیوتەرەکە بووم، دایکم لە پشتمەوە وەستابوو. وتی، کاتی خۆی چەندەها وشەی جیاواز جیاوازمان نووسی، چەندەها ژمارەشمان تاقی کردەوە، هەر بۆ نموونە ڕۆژی لەدایکبوون و ژمارەی سەیارە و ژمارەی پێناسنامە، بەڵام بۆمان نەدۆزرایەوە. من وای بۆ چووم کە کاتی خۆی خاوەنی فانتاسیایەکی هێندە زۆر نەبوون. پاش کەمێک لە شوێنی کۆدەکەدا ئەم حەو پیتەم نووسی. پرتەقاڵ. یەکسەر بە دوایدا گوێم لێ بوو کۆمپیوتەرەکە دەنگێکی لێوە بەرز بۆوە وتی، کلینک، دوای ئەوە یەکسەر چوومە ناو پەنجەرەی بەرنامەیەکی هاردیسکەکەوە کە پێی ئەوترێ بەڕێوەبەر. دایکم نەک هەر سەری سوڕمابوو، بەڵکو واقی وڕمابوو. دەستێکی بە ناوچاوانیەوە گرتبوو، خەریک بووە بوورایەوە. لە کۆمپیوتەرە کۆنەکاندا وشەی دیر بەرامبەر وشەی مەلەفی کۆمپیوتەرەکانی ئەمڕۆ کەوێتەوە. مەلەفەکانیش ناویان هەبوو نەدەبوو لە هەشت پیت زیاترێک بێت. ناوی یەکێکیان فێرنیکا بوو. هەر بە سەهمەکانی کیبۆردەکە چوومە سەر ناوەکە و پەنجەم نا بە ئێنتەردا. کۆمپیوتەرە کۆنەکان ماوسیان نەبووە. لەوێدا یەک دۆکۆمێنت دانرابوو ناوی جۆرج بوو. دیسانەوە پەنجەم نایەوە بە ئێنتەردا و یەکسەر کوتومت ئەو تێکستە هاتەوە سەر شاشەکە کە ئێوارەی ڕۆژی پێشتر خوێندبوومەوە. باش دانیشتووی جۆرج؟ هەرچۆنێک بێت کەمێک گرنگە بە باشی دانیشتبیت، چونکە ئێستاکە ئەمەوێت چیرۆکێکی سەرنجڕاکێشێ بۆ بگێڕمەوە. ئنجا نووسیم هۆم هۆم و پەنجەم بە سەهمەکەیانا بۆ ئەوەی هەموو لاپەڕەکانی دۆکۆمێنتەکە ببینم. هەر زۆری پێچوو، لانی کەم دە چرکەیەکی پێویست بوو، بەڵام تەواو بوو. دواهەمین ڕستەی دۆکۆمێنتەکە نووسرابوو، بەڵام خەوبینینیش بە شتێکەوە کە ڕێی تێناچێت، ناوێکی هەیە، ئێمە بەو شتاڵەین هیوا. بەسوودترین لایەنی دۆزینەوەی نامەکەی باوکم لەو کۆمپیوتەرەدا لەو کاتەدا بۆم دەرکەوت کە بڕیارم دا ئەم کتێبەی لەگەڵا بنووسم. چونکە یەکسەر تێکەڵکردنی نووسینەکانی خۆم لەگەڵ نامەکەی ئەودا هاتە بەرچاو. بەو شێوەیە هەموو پڕۆژەکەم هەر زۆر ئاسانترێک بوو وەک لەوەی من مەزەنەمە کرد. چونکە هەر یەکسەرم توانی بچمە ناو دۆکۆمێنتە کۆنەکەی باوکمەوە و ڕاستەوخۆ بە ئارەزووی خۆم شتێک لە پێش یان لە ناوەڕاست یان لە کۆتایی نووسینەکەی باوکمدا بنووسم. بەو شێوەیەش هەستمەکرد بەڕاستی کتێبێکم لەگەڵ باوکما نووسیوە. دوای چەند هەوڵێک پرێنتەرە کۆنەکەشم خستەوە ئیش. لەو جۆرانەیە کە پێی ئەڵێن پرێنتەری دەرزیدار. شتێکی هەتا بڵێ عەنتیکەیە و زۆر ئەترسم کارمەندی نەهێنی لە مۆزەخانەی تەکنیکیەوە بێن و بیدزن. ناڵەی هەر لە هەورە گرمە ئەچێت و تا لاپەڕەیەک چاپەکات چوار خولەکی پێ ئەچێ. چونکە دەرزیە بچکۆلەکەی دانە دانە لە پیتەکان ئەدات. لەوێشەوە بەر ڕۆڵەی ڕەنگەکە ئەکەوێت و دواتر ڕەنگەکە ئەچێتە سەر کاغەزەکە. یانزە ساڵ لەمەوبەر کە باوکم مرد ئەم ئامێرە شتێکی مۆدێرن بوو. لە کاتی ئێستادا دانیشتووم و لەسەر ئەو کۆمپیوتەرە کۆنەش دەنووسم. مەبەستم لەوەیە ڕێک لەم کاتەدا دواهەمین شت کە نووسیم ئەمە بوو. لە کاتی ئێستادا دانیشتووم و لەسەر ئەو کۆمپیوتەرە کۆنە شت دەنووسم. مەبەستم لەوەیە ڕێک لەم کاتەدا. لە یەکێک لە قاوانەکانی دایکمدا گۆرانییەکی تێدایە ناوی قەت لە یاد ناکرێتە. هەتا بڵێیت ئەو گۆرانییە بێوێنەیە، چونکە لەوێدا ناتالی کول پێکەوە لەگەڵ باوکە بەناوبانگەکەیدا نات کینگ کول گۆرانی ئەڵێن. ڕەنبێکم ئەوە هێندە سەرسوڕهێنەر نەیەتە بەرگوێ، بەڵام گرنگیەکەی لەوەدایە کە ناتالی کول لە دوای تێپەڕبوونی سی ساڵ بەسەر مردنی باوکیدا ئەو گۆرانیەی لەگەڵ ئەڵێت. وەک لایەنی تەکنیکی شتێکی سەخت نییە، هەر ئەوەندەیە کە ناتالی کول تۆمارە کۆنەکەی باوکی لە پاش چڵ ساڵ هێناوەتەوە و گۆرانیەکەی خۆی لەسەر تۆمار کردووە. هەر وەک ئەوەیە کە دەنگی باوکی گواستبێتەوە سەر لاپەڕەیەکی نوێ و زیندووی کردبێتەوە. واتە وەک لایەنی تەکنیکی گۆرانیوتن لەگەڵ پیاوێکە کە نزیکەی سی ساڵێک لەمەوبەر مردووە شتێکی هێندە سەیر و سەمەرە نییە. زیاتر لە کارێکی ڕۆحانی ئەچێت. بەڵام گۆرانیەکەیان پێکەوە شتێکی نایابە بەڕاستی قەت لە یاد ناکرێت. هیچ مەبەستێکم نییە کە زیاترێک بە سەرتاپای ئەم چیرۆکەدا هەڵسوم، بەڵام هێشتام دوو شت ماونەتەوە باسیان لەسەر بکرێ. یەکێکیان وەڵامی ئەو پرسیارە سەختەیە کە باوکم ئاڕاستەی کردووم. شتێکی تریش ماوە و نیازمە لەو یەکەیانەوە دەست پێ بکەم، چونکە بڕیارم داوە کە دواهەمین نووسراوی ناو ئەم کتێبە ئەبێت وەڵامی پرسیارە گرنگەکەی باوکم بێت. پاش ئەوەی بە وریاییەوە کەمێک دەستکاری کۆمپیوتەرە عەنتیکەکە و تابلۆکانمان کرد، دایکم چووە چێشتخانەکەوە بۆ ئەوەی جۆرە سەموونێکی تایبەتیمان بۆ دروست بکات. گوێزی هیندی پێوە کردن. ئەوەی زانی کە من زۆر حەزم لەو سەموونەیە. هەر بۆیە ڕێک لەو ڕۆژە تایبەتیەدا دروستی کردن. بەڵام مەریەمیش شێتی ئەو جۆرە سەموونانە بوو. کە بۆنوبەرامەی سەموونی گەرم گەیشتە ژووری دانیشتن، خۆم گەیاندە چێشتخانەکەمان. لە دڵی خۆما وتم بەشکم سەموونێکی گەرمم بداتێ. جگە لەوەش پرسیارێک لە مێشکما بوو ئەمویست لە دایکمی بکەم. دەربارەی بابەتێکی بەجێهێڵراوی ناو چیرۆکەکەی کچەی پرتەقاڵ بوو. دایکم تا ئەو کاتە هێشتام نەیخوێندبۆوە. هێندە نەبوو شیلەی شەکرەکەی کردبوو بەسەر یەک دوو سەموندا، لەسەر مێزی نانخواردنەکەش کیسەی گوێزی هاڕاوی هیندی دانابوو، نەختە نەختە ئەیکرد بەسەر شیلەی شەکرەکەیا. وتم، ئەی ئەو پیاوەی ناو تۆیۆتا سپییەکە کێ بوو؟ من هەروا بۆ خۆشی پرسیم، هەروا ویستم کەمێک سەری بکەمە سەر. جگە لەوەش منم زانی کە ئەو پیاوە کۆنە دەزگیرانێکی بووە. بارحاڵ لە چیرۆکەکەدا ئاوها بە باوکم ئەڵێ. بەڵام پرسیارەکەم حەپەساندی. لە پێشا ئاوڕێکی لێیامەوە وەک ئەڵێن ڕەنگی پەڕی بوو. ئەوجا لەسەر کورسییەکی تەنیشت مێزەکەوە بۆی دانیشت. هەناسەیەکی هەڵکێشا وتی، کەواتە باسی ئەوشی بۆ کردوویت. منیش وتم، وابزانم کەمێک غیرەی لێت کردووە. بۆ ماوەیەک بێدەنگ دانیشتبوو. لەبەرەوە لێم پرسیەوە. باشە، ناتوانی هەرەوەنەم پێ بڵێی کە کێ لەناو تۆیۆتا سپیەکەیا بوو؟ بە نیگایەکی ڕەق و پڕ ئەندەشەوە سەیرێکی کردم. ئەتوت خەریکە بڕیار بدات کە دیوارێکی پۆڵایین ببڕێت. هەر زۆر بە دەنگێکی کزەوە وتی، یۆرگن بوو. سەرم گێژیە خوارد. وتم یۆرگن؟ سەرێکی بۆ لەقانم. زیاترێک سەرم گێژی خوارد. کیسەی گوێزە هندیەکەم هەڵگرت و بەسەر زەویەکەدا پەرش و بڵاوم کردەوە. دواتر کیسەکەم هەڵگێڕایەوە و گوێزی هندی بەسەر دار و بەردی ئەو ناوەیا بڵاو بووەوە. وتم بەفرە بارێ. دایکم لەسەر کورسیەکە هەڵنەستا. تازە هەموویم بڵاو کردبووەوە و هیچی پێ ناکرا. هەروا بە ئاسانی وتی، بۆ ئاو کرد؟ هاوارم کرد و وتم، چونکە شێت بوویت، دوو دەزگیرانە لە یەک کاتا هەبووە. بەڵام زۆر بە توندی نکۆڵی لەوە کرد و وتی، بەو شێوەیە نەبوو. لەو ڕۆژەوەی کە یان ئۆڵاوم بینی هەر ئەو دەزگیرانم بوو. هێشتا هەر بۆنی شتێکمە کرد، بۆنی سەمونەکانیش نەبوو. وتم، لەو ڕۆژەشەوە کە یان ئۆڵاو مرد، ئیتر هەر یۆرگنت هەبوو ها؟ وتی، نا، ئەوەشیان وا نەبوو. چەند ساڵێک تێپەڕی و ئەنجا یۆرگنم بینیەوە. لەو چەند ساڵەشدا هەر من و تۆ پێکەوە بووین. خۆ خۆشەوە باش ئەزانی. بەڵام کە یۆرگنم بینیەوە، دیسانەوە دڵم بۆی لێی دایەوە. ماوەیەکی زۆرمان پێچوو تا بڕیارمان نا پێکەوە بژین. بەڕاستی ماوەیەکی زۆری پێچوو. سووکە بەزەییەکم بەو بەچکە تەیرە بەساڵاچۆدا هاتەوە. هێشتا هەر ڕەنگی زەرد بوو. بەڵام لەگەڵەوەشا وتم، ئەی بۆم هەیە لێت پرسم کامیانت زیاتر خۆشویستووە؟ بێ سێودوو وتی نەخێر. نەخێر بۆت نییە. تووڕە نەبوو، بەڵام لەسەر قسەکردنەکەی خۆی سوور بوو. دواتر دەستی کرد بە گریان. وازم لەو پرسیارە هێنا بێ وەڵام بمێنێتەوە. ئەوە شتێک بوو کە لە باوکمەوە فێر بووم. هیچ مافی ئەوم نەبوو کە بچمە ناو شتێکەوە کە هی من نەبوو. ئەبوایە وریا بوومایە و زۆر لەو حیکایەتە نزیک نەکەوتمایەوە کە یاساکانی پەیوەندییان بە منەوە نەبوو. بەڵام لە هەمان کاتا مافی خۆم بوو کە خاوەنی بیرکردنەوەی خۆم بم. من ئەو قسانەم بە دڵ نەبوو کە بەرگوێم کەوتن. چونکە هەر ئەو پیاوەی ناو تۆیۆتا سپیەکە لە کۆتاییدا بردیەوە. خەتای ئەویش نەبوو. وابزانم خەتای کەس نەبوو. بەڵام پێم خۆش بوو کە باوکم قەت بەوەی نەزانی. لە ڕاستیا ڕەمێکم خەتای باوکم بووبێ. چونکە نەیتوانی پەیڕەوی یاساکان بکا. نەیتوانی دان بە خۆیا بگرێت و شەش مانگێک چاوەڕوانی کچەی پرتەقاڵ بکا. لەبەرئەوە هێندەی پێ نەچوو کە کۆترێکی مردارەوەبووی لەسەر ئاوەڕۆی تەنی شەقامەکەیا بینی، چ کۆترێکیش، کۆترێکی سپی. من بۆ هەمیشە باوکم وەک کۆترێکی سپی دێتە بەر چاو. بەڵام زۆر دڵنیا نیم و نازانم باوەڕم بە چارەنووس هەیە یان نا. پێشم وا نییە باوکم باوەڕی پێی بووبێ. گەر وا بوایە ئەوسا سەرقاڵی تەلسکۆبەکەی هۆبڵ نابوو. پاشنیوەڕۆیەکی درەنگ لەگەڵ یۆرگن و مەریەمدا سەموونمان بە وردە شۆکۆلاتەوە خوارد. دوو سەموونیش گوێزی هیندی پێوە بوو، مەریەم و یۆرگن خواردیان، چونکە هەستم کرد قەرزارباریانین. چەند ڕۆژێک بەسەر خواردنی ئەو سەموونانەدا تێپەڕی و من هێشتام خۆم بەسەر کۆمپیوتەرە کۆنەکەدا چەمانۆتەوە. ناچارم وەڵامێکی پرسیارە سەختەکەی باوکم بدەمەوە. من لای خۆمەوە کاتێکی دیاری کراوم بۆ وەڵامدانەوەی ئەو پرسیارە داناوە و تا بەیانییە بێ شتێک بنووسم. تا ئێستاکە ڕێگەم بە کەس نەداوە نامەکەی باوکم بخوێنێتەوە. بەڵام بۆ بەیانی نەنکم و باپیرەم بۆ نانخواردنی ئێوارە دێنە لامان. ئیدی سبەینێ ماوەی وەڵامدانەوەکەم تەواو بێ. تا ئێستاکە ڕێگەم بە کەس نەداوە نامەکەی باوکم بخوێنێتەوە. بەڵام بۆ بەیانی نەنکم و باپیرەم بۆ نانخواردنی ئێوارە دێنە لامان. ئیدی سبەینێ ماوەی وەڵامدانەوەکەم تەواو بێ. ئەم چەند ڕۆژەی پێشوو بەردەوام هەر بیرم لەو هەڵبژاردنە سەخت و دژوارە کردەوە کە باوکم خستبوویە بەردەمم. چوار کەڕەت هەموو نامە دوور و درێژەکەم خوێندەوە و هەموو کەڕەتێک لە خەیاڵی خۆم ئاڵێم، ئای باوکە بێبەختەکەم، باوکە بەسزمانەکەم. بەڕاستی بەلامەوە حەیفە کە چیتر لێرەدا نییە. بەڵام خۆ ئەو، ئەو شتەی کە نووسیویەتی هەر پەیوەندی بە خۆیەوە نییە، بەڵکو پەیوەندی بە هەموو مرۆڤەکانی سەرتاپای جیهانەوەیە. ئەوانە ئەگرێتەوە کە لە پێش ئێمەدا لێرە بوون، ئەوانەش کە ئێستاکە لەگەڵماندان و ئەوانەش ئەگرێتەوە کە لە دوای ئێمەوە دێن. باوکم نووسیویەتی تەنها ئەم کەڕەتە لەم جیهانەداین. چەند جارێکیش نووسیویەتی تەنها بۆ ماوەیەکی کەم لێرەدا بوونمان هەیە. من بە تەواوەتی دڵنیا نیم کە ئەو لایەنە بە هەمان شێوەی ئەو ببینم. من خۆم وا پانزە ساڵە لەم ژیانەدام و بە ڕاستی پێم وا نییە ئەو ساڵانە ماوەیەکی کەم بووبن. بەڵام وابزانم لە مەبەستی باوکم تێگەم. ژیان بەلای ئەو کەسانەوە کورتە کە بە ڕاستی هێندە تێگەن کە ئەم جیهانە ڕۆژێک لە ڕۆژان بە تەواوەتی کۆتایی پێ دێت. هەموو کەسێک لەو حەقیقەتە تێناگات. هەموو کەسێک لە ڕاستیا نازانێت مانای بەجێهێشتن و ماڵاوایی هەتاهەتایی چییە. گەلێک شت هەن دەبنە ڕێگرمان و ناهێڵن ئەو حەقیقەتە ببینین. هەر سەعاتێک، هەموو دەقەیەک شتێک ئەبێتە ڕێگر. باوکم لە نامەکەدا ئەڵێت، وێنای ئەوە بکە کە کاتی خۆی چەند ملیارد ساڵێک لەمەوبەر، ئەو کاتەی کە هەموو شتێک ئافەریدە کرا، تۆ لەبەردەم ئەم حیکایەتەدا بوویتایە، مەزەندەی ئەوە بکە کە بڕیاری لەدایکبوونت بۆ ناو ژیانی ئەم سەرزەوییە لە دەستی خۆتا بوایە. نە دەزانیت کەی ئەژیت و نە دەشزانیت بۆ ماوەی چەندێک ئەژیت، بەڵام لە هەموو بارێکدا ماوەی ژیانت لە چەند ساڵێک زیاتر تێناپەڕێت. تەنها ئەوەندە ئەزانیت ئەگەر بڕیار بدەی ڕۆژێک لە ڕۆژان بێیتە ناو ئەم ژیانەوە، یان وەک ئەڵێن کە کات پڕەبێت یاخود لە کاتی خۆیدا لەدایک بیت، دەبێت بە ناچاری ڕۆژێک لە ڕۆژانیش هەموو شتێک بەجێ بهێڵیت. تا ئێستاش ناتوانم بڕیارێک بدەم. بەڵام وا هێدی هێدی خەریکە لەگەڵ باوکما تەبا بم. ڕەنگە منیش ئەو پێشنیارەم ڕەت بکردایەتەوە بموتایە نا، نامەوێ لەدایک بم. بەسەربردنی کاتێکی کورت لەم ژیانەدا هەر زۆر زۆر کەمە بێت لە چاو ئەو هەموو کاتە هەتاهەتاییەدا کە لە پێش و لە دوای لەدایک بوونەوە بوونیان هەیە. ئەگەر بمزانیایە شتێک خۆشترین تامی هەیە و ڕێگەیان پێ نەدامایە لە میلی گرامێک زیاتر بخەمە دەمەوە، ئەو کاتە بە ئەدەبەوە ڕەتمەکردەوەم وت سوپاس ناخۆم. من ماتەمینیەکی قووڵم لە باوکمەوە بۆ ماوەتەوە. ئەویش ئەوەیە کە ڕۆژێک لە ڕۆژان ئەبێت ئەم جیهانە بەجێ بهێڵم. هێندەش فێر بووم کە بیر لە چەند ئێوارەیەکی وەک ئەم ئێوارەیە بکەمەوە کە ڕێگەم پێ نادرێت بیانبینم. بەڵام هەر لە باوکمەوە تێڕوانینێکم بۆ ماوەتەوە و هێندە ئەزانم کە ژیان چەندە شتێکی سەرسامە. لە هاویندا کۆمەڵێک لێکۆڵینەوەی ورد لەسەر هەنگە گەورەکان ئەکەم. کاتژمێرێکم هەیە کە زۆر بە وردی کات دەژمێرێت و لەو بڕوایەدام بە تەواوەتی خێراییەکان بپێوم، جگە لەوەش دەبێت کێشیان بزانم. هیچ لارییەکم لەوەش نییە کە بە مەبەستی پشکنین سەفەرێکی جەنگەڵەکانی ئەفریقا بکەم. لە لایەکی تریشەوە هێندە فێر بووم کە تەماشای سەرەوەم بکەم و لە هەموو ئەو شتانەی ئاسمانی بەرین ڕابمێنم. کە بە ملیارد ساڵی تیشکی لێمانەوە دوورن. من ئەو کاتەی فێری ئەوە بووم هێشتام چوار ساڵم پڕ نەکردبووەوە. بەڵام من ناتوانم لەو شوێنە دوورانەوە دەست پێ بکەم، لەبەرئەوە ئەبێت لە شوێنێکی ترەوە هەوڵی خۆم بدەم و بیکەمە خاڵێکی سەرەتا. لەوانەیە ناچار بم لەسەر شێوازی تایبەتی خۆم هەڵبژاردنەکەم دەستنیشان بکەم. ئەگەر چیرۆکی کچەی پرتەقاڵ فیلمێکی سینەمایی بوایە و منیش لەسەر کورسییەکی دوای دواوە دابنیشتمایە و تەماشام بکردایە و بشمزانیبایە لەدایکبوونی من پەیوەستە بە یەکتربینینی یان ئۆڵا و کچەی پرتەقاڵەوە، ئەوا ئەو کاتە بێگومان هوتافم بۆ کێشان و ئومێدەوارە بووم کە هەروا بەلای یەکترا تێنەپەڕن. ئاواتم ئەخواست هەست بە یەکتری بکەن. ئەو کاتە دانیشتم و دڵم لە مست مابوو. لەوە ترسام یەکێکیان کافر بێت و ئامادەی دوعای ڕۆژی لەدایکبوونی مەسیح نەبێت. ڕەمبێکم لەو کاتەدا کە کچەی پرتەقاڵ لەگەڵ پیاوێکی دانیمارکیدا دێتە گۆڕەپانی ئەڵیانزا، تێر تێر بە کوڵ بگریامایە. دواتریش کە یان ئۆڵا و کچەی پرتەقاڵ بوونە دزگیرانی یەکتری، بچووکترین شەڕ و دەمەبۆڵەی نێوانیان لە ڕاددە بەدەر نیگەرانیەکردم، چونکە پێچوو شەڕێکی گەورەی نێوانیان دەم و دەست ڕەهەندێکی گەردوونی لەسەر من جێ بهێڵێت و ڕاستەوخۆ کاریگەری لەسەر بوون و نەبوونی من بکردایە. جیهان ئەو کاتە قەت لە دایک نابووم و ناهاتمە ئێرە ئەو کاتە ئەو نهێنیە گەورەیەم بە چاوی خۆم نادی گەردوون قەت قەت نەمەتوانی تەماشای ئەستێرەیەکی پرشنگداری ئاسمان بکەم. خۆر، هەرگیز نەمەتوانی پێ بخەمە سەر تاشە بەردە گەرمەکانی توسنبێرگ، نەمەتوانی بە سنگدا خۆم هەڵبەمە ناو ئاوەکە و هەست بەو خۆشیە گەورەیە بکەم. ئێستاکە تێگەم. لە ناکاوێکا لە ئاکامی شتەکان تێگەم وایان بینم. تەنها ئێستاکە بە ڕۆح و بە گیان لە مانای نەبوون تێگەم. ئەوەش وام لێکات هەست بە سکێشەیەکی گەورە بکەم وام لێکات هێڵنج بم بەڵام تووڕەش مەکات تووڕا بم کە بیر لەواکەمەوە ڕۆژێک لە ڕۆژان ئەبێ بە ناچاریم جیهانە جێ بهێڵم ئەبێ بڕۆم و دوور بکەومەوە بۆ ماوەی هەفتە و دوو هەفتەش نییە بۆ ماوەی چوار ساڵ و 400 ساڵیش نییە بەڵکو بۆ هەتا هەتایە ئەبێ ماڵاوایی بکەم هەستەکەم بوومەتە قوربانی ساختەکاری و هەڵخەڵەتێنراوم. چرکەیەک دوای ئەوەش هەر ئەو کەسە بەدەم قاقای پێکەنینەوە ئەڵێت، هاهای، بەڕاستی هەڵمانخەڵەتانی، ئیدی هەموو جیهانم لێ دەسەنرێتەوە. هەستەکەم هەموو شتێک پشتی لێ هەڵماڵیوم. هیچ شتێک شک نابەم کە دەستی بدەمێ، هیچ شتێک ناتوانێ ڕزگارم بکات. من تەنها جیهان لەدەست نادەم. تەنها هەموو شتێک و هەموو کەسێکی تر لەدەست نادەم کە خۆشمەوێن، بەڵکو خۆشم لەدەست دەدەم. یەک، دوو، ونەبم و تەواو. زۆر توڕەم، هێندە توڕەم خەریکە ڕشێمەوە، چونکە بە چاوی خۆم شەیتانم بینی، بەڵام نامەوێت دوا وشە لە زاری شەیتانەوە بێتە دەرەوە، پێش ئەوەی شەیتانی بەد دەسەڵاتم بەسەرا بگرێ، پشتی لێکەم، ژیان هەڵەبژێرم. ئەو گۆشە بچکۆلەی لا باشەکە هەڵەبژێرم کە پێمەبەخشرێ. خۆ ڕەنگە شتێکیش هەبێ کە پێی بوترێ باشە، کێ ئەڵێ خوایەک بەسەر هەموو شتەکانا نەچەماوەتەوە؟ ئەزانم شتێکی بەد بوونی هەیە، چونکە گوێم لە سۆناتای تریفەی بتهۆڤن بووە، بەڵام هێندەش ئەزانم کە شتێکی باشەش بوونی هەیە، ئەزانم گوڵێکی قەشەنگ لە نێوان ئەو لایەنە دژبەیەکەدا سەوز ئەبێت، پاش نەختێکیش هەنگێکی گەورەی کەیفخۆش لەسەر ئەو گوڵەوە بەرز ئەبێتەوە ئەفڕێ. ئەبینن؟ ئەوە من قسەی خۆمم کرد. خۆشبەختانە ئاوازێکی خێرای خۆشیش لەم پەیوەندییەدا بوونی هەیە. لە نێوان ئەو دوو تراژیدیایەدا بەشێکی مەکراوی شانۆگەرییەکی بووکەڵە نمایش ئەکرێت. منیش ئەمەوێت ئەو نمایشەم لە کیس نەچێت و بیبینم. من ئامادەم هەموو شتێک وەک گرەوێک لەسەر بەشی دووهەمی ئەو شانۆگەرییە دابنێم. شتێک هەیە پێی ئەڵێن ئیشتیهای ژیان، من دوای ئەوە ئەکەوم و واز لەو دوو لایەنە دژ بە یەکە ئەهێنم و نامەوێت بیانبینم. بوونیان نییە، بەلای منەوە بوونیان نییە، تەنها شتێک کە بوونی هەیە ئاوازێکی دڵفڕێنی خێرایە. پێم وایە ڕێک لەم کاتەدا بە شێوەیەکی ژیرانە بیرەکەمەوە. من خۆم دان بەوەیا نێم. فرانز لیست بوو کە ناوی گوڵێک لە نێوان دوو لایەنی دژبەیەکدای بەسەر بەشی دووهەمی سۆناتای تریفەدا داهێنا. ڕێک لەم کاتەدا هەستەکەم توانیبێتم لە تەواوی گێژاوە گەورەکەی لیستدا بێمە دەرەوە. وا دیسانەوە هەوڵەدەم چەند ملیارد ساڵێ بگەڕێمەوە دواوە. هەر ئێستا ئەبێت بڕیاری خۆم بدەم یان ئەوە هەڵببژێرم کە پاش چەند سەد ملیۆن ساڵێک لەسەر زەویدا لەدایک ببم یاخود ئەوەیان هەڵبژێرم کە لەدایک نەبم. چونکە یاساکانم پێ قبوڵ ناکرێ. بەڵام ئێستاکە هەر هیچ نەبێ هێندە ئەزانم کە چ کەسێک ئەبێتە دایک و باوکم. ئێستاکە ئەزانم ئەو چیرۆکە بە چ شێوەیەک دەستی پێکردووە، ئەوەش ئەزانم کە لە داهاتووە کامیانم خۆشەوێ. هەنووکە کاتی وەڵامەکەمە. ئێستاکە ئەو هەڵبژاردنە پڕ شکۆیە دەستنیشان ئەکەم. من ئەنووسم، باوکی ئازیزم، زۆر سوپاست دەکەم کە ئەو نامەیەت بۆ ناردم. نامەکەت هەژاندمی و لە لایەکەوە بووە مایەی دڵخۆشیم و لە لایەکی تریشەوە ئازاری دام. بەڵام وا سەرەنجام بڕیاری خۆمم دا و یەکێک لە هەڵبژاردنە سەختەکان دەستنیشانەکەم. 100% دڵنیام کە ژیانی سەر زەویم هەڵەبژارد. هەرچەندە بۆ ماوەیەکی کەمیش بێت. ئیدی لە ئێستە بەدواوە ئەتوانی ئارام بیت و چیتر لەو بارەیەوە خەمت نەبێ. هەر وەک ئەڵێن بۆ هەتا هەتایە بێ خەم پاڵکەوە. سوپاستەکەم کە تا سەر دوای کچەی پرتەقاڵ کەوتیت. دایکم ئا ئێستاکە لە چێشتخانەکەماندایە و خواردنی ئێوارە ئامادە ئەکات. ئەو ئەڵێت خواردنێکی فەڕەنسی لێنێم. بەم زووانەش یۆرگن لە وەرزشی ڕاکردنەکەی دێتەوە کە خۆی ناوی ناوە ڕاکردنی ڕۆژی شەممان و مەریەمیش خەوتووە. ئەمڕۆ حەڤەی مانگی یانزەیە و تەنها پێنج هەفتەی ماوە بۆ جەژنی لەدایکبوونی مەسیح. چەند پرسیارێکی سەرنجڕاکێشت دەربارەی تەلیسکۆبەکەی هۆبڵ لێکردبووم. لە ڕاستیدا هێندە نابێت من پرۆژەیەکی تایبەتی گەورەم لەسەر ئەو تەلیسکۆبە نووسیوە. لێرەدا دەمەوێت نەهێنیی گەورەت بۆ بدرکێنم. پێم وابێت ئەزانم چ دیارییەکم لە جەژنا ئەدەنێ. یۆرگن بە شێوەیەکی ناڕاستەوخۆ ئاماژەی بۆ چەند شتێک کرد. بەلایەنی کەمەوە چەند وێنەیەکی نایابی ناو ڕۆژنامەیەکی نیشاندام. بە کورتی بیڵێم سووکە گومانێکم هەیە کە تەلیسکۆبێکم بە دیاری بۆ کڕن. گەر وابێت هەر زۆر زۆر خۆشەبێت. یۆرگن خۆی هەرچەندە کە باوکی ڕاستەقینەشم نییە، بەڵام لەگەڵەوەشدا پڕۆژەکەمی خوێندەوە. لە ڕاستییا دوو جاریش خوێندیەوە وتی شانازیت پێوەئەکەم. وابزانم منی هێندەی مەریەم خۆشەوێت. یان بەلایەنی کەمەوە تا ڕادەیەک وەک ئەو منیشی خۆشەوێ. بەڕاستیش پیڵێم من لەوەندە زیاتر داوای چی لێ بکەم؟ منیش لە لای خۆمەوە تا ڕادەیەک هەر وەک باوکی ڕاستەقینەی خۆم ڕێزی لێگرم. ئەگەر بۆ دیاری جەژن تەلیسکۆبێکم بۆ بکڕن، ئەوا لەگەڵ خۆمدا ئەیبەم بۆ فێڵستۆلن، چونکە ئەم پانتاییەی ئێرە وەک ئەستێرەناسەکان ئەڵێن حاڵەتێکی زۆری پیسبوونی بینایی تێدایە. من هەر لە ئێستاوە ناوێکم بۆ تەلیسکۆبەکە دۆزیوەتەوە. ناوی ئەنێم تەلیسکۆبی یان ئۆلاو. بێگومان بەلای یۆرگنەوە ناوێکی سەیرە بێت، بەڵام ئەگەر بیەوێت وەک دوو برادەر بمێنینەوە، ئەوا ناچارە بەو ناوە ڕازی بێت. کاتێک کە مانگەشەو نابێت، ئاسمانی فێڵستۆڵن پڕ دەبێت لە ئەستێرە. هێندە زۆرن کە ڕەنگە پرسیارمان لا دروست بکەن و بڵێین ئەرێ بەڕاستی ئێمە چ پێویستییەکمان بە تەلیسکۆبی ئاسمان بوو؟ بەڵێ. بەڵێ بابە. لە ڕاستیدا کەسێکی بێ ئەقڵ نیم. من ئەزانم کە ئەستێرەکانی گەردوون نادرەوشێنەوە. بەڵام. جارجارێک خۆشە بۆ ماوەی یەک دوو چرکەیەک لە ژێر ئاوی مەلەوانگەیەکدا پاڵکەویت و تەماشای سەرەوەی ئاوەکە بکەیت. شتێک هەرە بینین، بێگومان ئەشتوانین ئەو شتە هەڵبێنین کە بەسەر ئاوەکەوە جوڵێتەوە. بارحاڵ تا ڕادەیەک بە ڕوونی چاڵ و چۆڵیەکانی سەرمانگە بینرێن. هەروەها مانگەکانی جۆپیتەر و بازنەکانی چواردەوری مارسیش دیارن. ئیدی هەر ئەوەندە ماوەتەوە کە لە داهاتوودا سواری کەشتییەکی ئاسمانی ڕاستەقینە ببم. سڵاوی خۆشەویستانەی جۆرج کە تا ئێستاکەش هەر لە هۆمڵەفایدا ئەژی و ئەزانێت کەشتییەکی نایابی لە باوانەوە بۆ ماوەتەوە و لەسەر ڕێڕەوی بابی ئەڕوات. تێبینی، پاش ئەوەی کە نامە دوور و درێژەکەتم خوێندەوە، هەست دەکەم بوێرم لە ماوەی داهاتوودا کەمێک کچەی کەمانچەژەن بدوێنم. ڕەنگە هەر ئەم دووشەممەیە قسەی لەگەڵا بکەم، بەلایەنی کەمەوە ئێستاکە چەندەها بابەتی گەورەم پێیە کە لەسەریان بدوێم، لەوانەشە کەمانچەکەیم نیشان بدات. وا دایکمم بانگ کرد و هاتە ژوورەوە بۆ لام. هاوکات لەگەڵ نووسینی ئەم دێڕەدا نامەکەی باوکم دایە. نووسراوە کۆنەکەم پێ بەخشی وتم ئێستاکە توانیت نامەکەی باوکم بخوێنیتەوە. بۆ کتێبەکەش کە لەگەڵ باوکما نووسیومە گەر بیەوێت ئەتوانێت ڕۆژێکی تر بیخوێنێتەوە. بەلایەنی کەمەوە ئەبێت تا دوای جەژنی لەدایکبوونی مەسیح چاوەڕوان بێت. و ئەوەش بەو مەرجەی کە تەلەسکۆبێکم بە دیاری بۆ بکڕن. خۆ من هەر لە ئێستاوە ناوی تەلیسکۆبەکەی یان ئۆڵاوم لە چیرۆکەکەدا نووسیوە. کەمێک لەوە ئەترسم کە نهێنی کچەی کەمانچەژەنیان بۆ دەرکەوێت. بەڵام هێندە زۆر نا، کەمێکیش لەوە ئەترسم کە دایکم و یۆرگن دەربارەی ئەو شەوە بخوێننەوە کە لە ژووری نووستنەکەدا دەستبازییان ئەکرد، بەڵام تەنها کەمێک ئەترسم. دایکم نامە کۆنەکەی باوکمی برد و لەسەر قەنەفە چەرمە زەردەکە دانیشت. وتی، ئەمەوێ بەر لەوەی یۆرگن لە ڕاکردنەکەی بێتەوە چاوێکی پیا بخشێنم. منیش پەیمانم پێدا کە لە چواردەوری بم. ئا ئێستاکە ئەتوانم لە درزی دەرگا کراوەکەوە بیبینم. جار جارێکیش گوێم لێیە لوشکە لوشکێکی بۆ ئەکات. بەلای منەوە ئەوە نیشانەی ئەوەیە کە هێشتا بە تەواوەتی یان ئۆلاوی لە یاد نەکردووە. بەڵام هێشتا هەر ئەنووسم، چونکە تێبینییەکم ماوە و ئەمەوێت ئەویش بنووسم. ئەم تێبینییە بۆ تۆشە کە ئەم کتێبە ئەخوێنیتەوە، تەنها تێبینییەکی بچکۆلەیە و هیچی تر. لە دایک و باوکت بپرسە و بزانە بە چ شێوەیەک کاتی خۆی یەکتریان دیوە. ڕەنگە لەو بارەیەوە چیرۆکێکی سەرنجڕاکێشێ بۆ بگێڕنەوە. بەڕاست باشترێکە لە هەردووکیان بپرسی، چونکە مەرج نییە کتومت هەمان چیرۆکەی بۆ بگێڕنەوە. سەریشت لەوە نەسوڕمێ گەر لەناکاوە شەرم دایان بگرێ. وابزانم ئەوە شتێکی هەر زۆر ئاساییە. قەت ڕێ ناکەوێ ئەو جۆرە چیرۆکانە پڕاوپڕ وەک یەک بن. بەڵام وا من خەریکە هێندە تێیەگەم کە ئەو جۆرە چیرۆکانە کەم تا زۆر چەند یاسایەکی هەستیاری هەیە و ڕەنگە قسەکردن لەسەریان هێندە ئاسان نەبێت. لەوانەشە وا باشتر بێت کە هێندە زۆر لەو یاسایانە نزیک نەبیتەوە. هەمیشە هەروا بە ئاسانی ناتوانین بە وشە دەریان ببڕین. بەدەر لەوەش شتێکمان هەیە کە پێیەڵێین ڕاگرتنی هەست و نەستی خەڵکانی تر. من وای بۆچم هەتاوەکو وردەکاری لەو چیرۆکانەدا زۆرترێک بێت زیاتر و زۆرتر بە پەرۆشەوە گوێی بۆ شل بکرێت چونکە گەر تەنها شتەکان کەمێک جیاوازتر بوونایە لەوەی کە ڕوویداوە تۆ قەت لەدایک نەهابوویت گرەوەکەم بە هەزاران شتی بچکۆلە هەیە کە ئەکرا ببێتە هۆی ئەوەی هەموو شتێک بە شێوەیەکی جیاوازتر ڕووی بدایە هێندە جیاواز کە تۆ بە هیچ جۆرێک شانسی ئەوەت نەبوو لەدایک ببیت. یان هەروەک حیکمەتەکەی باوکم ئەڵێت ژیان یان سیبێکی گەورەیە و تەنها ژمارە براوەکانی لەبەرچاون. تۆش کام کتێبە خوێنیتەوە ژمارەیەکی براوەی ئاوهایت چەندە بەختەوەریت.